بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی دەنگی ڕۆشنایی بەرنامەی کاری تۆمارکردنی کتێب لە کتێبخانەی دەنگی ڕۆشنایی لە داهاتوودا. بە پشتیوانی پەروەردگار کتێبخانەی دەنگی ڕۆشنایی لە داهاتوودا دەست دەکا بە تۆمارکردنی کتێبەکانی لەم بوارانەدا. بواری فکری، کە تێیدا ململانێی فکری و چەمکەکانی فکر و هەڵسەنگاندنی فکری و بنچینە و بنەماکانی فکر و بەرهەم و بەروبوومەکانی فکری ڕاستەقینە دەوروژێنێت. بواری پزیشکی کە لە پزیشک و پزیشکایەتی لە ئیسلام و پرسیار و وەرامی پزیشکی و چارەسەری لاشە و خۆپاراستن و فریاگوزاری سەرەتایی و لە چەندان بابەتی تر پێکهاتوون. بواری مێژوویی، ئەمەش کۆمەڵێک بابەتی گرنگی وەک مێژووی ئیسلامی و ئەوڕوپی و مێژووی سەراتاکان و کۆنەکان و مێژووی گۆڕانکاریەکان و ڕووداوە گرنگەکان و ڕاستکردنەوەی کۆمەڵێک هەڵە و گومانی مێژوویی و شارستانی وڵاتان و چەندان بەرهەمی تر. بواری ژیاننامە، ژیاننامەی کەڵا پیاوانی مێژوو، ئەوانەی کە ڕێڕەوی مێژوویان گۆڕی و ئەوانە وەرچەرخانی گرنگ لە ژیانیان ڕووی داوە و ئەوانەشی کە بوونەتە هۆی زیندوو کردنەوە و نوێ کردنەوەی ئوممە و چەندان پاڵەوانی تری کۆن و نوێ. بواری زانستی، کە ئەویش پێک دێ لە کۆمەڵێک بوار و تێژینەوەی ڕاست و دروست و باوەڕپێکراو لە سەرجەم بوارە زانستییەکان وەک کیمیایی و فیزیایی و زیندەوەرزانی و چەندان بابەتی تر. بواری شارستانی کە باس لە شارستانی کۆن و نوێ دەکات و بەرهەم و بەروبووم و داهێنانەکانی شارستانیەتی ئیسلامی و گرنگی و گواستنەوەیان دەکەین لە گشت بوارەکاندا. بواری دەروونی، کە بەدواداچوون بۆ نەخۆشیە دەروونیەکان و پێناساندنی بەشەکانی دەروونزانی و هاوتا لەگەڵ قورئان و فەرموودە و بەیەکەوە گرێدانیان و دیاریکردنی چارەسەریشیان. بواری ڕۆمان و بەسەرهات و چیڕۆک، کە ئەمەش هەڵیان دەبژێرین کە لە ڕاستترین و باشترین ڕووداو و سەرچاوەیان گرتبێ، دوور لە هەموو خەیاڵ و ئەفسانە و بابەتە ناڕاستیەکان. بواری زانیاری سەردەم، لێکۆڵینەوە لە بابەتە سەردەمیەکان و باسی پێشکەوتن و تەکنەلۆژیا و ئامێرەکان و گۆڕانکاریە زانستیەکان و کۆمەڵێک بابەتی دانسقەی تر. بواری پەروەردەیی، کە ئەمەش سەرجەم ئادابە کۆمەڵاتیەکان و پەروەردەکردنی کۆمەڵگە و پەروەردەکردنی منداڵان و پەروەردەکردنی گەنجان و پەروەردەکردنی ئافرەتان و ئامۆژگاری و بیرخستنەوە و ڕێنیشاندان و دەستگیری و ڕاستکردنەوە لە هەڵە و هاندان لەسەر چاکە و جوان مامەڵەکردن لەگەڵ دایک و باوک و دراوسێ و دەوروبەر و هەموو خەڵکی و چەندان بابەتی تر. بواری ئیمانی و بیروباوەڕی. وەکو بابەتەکانی یەکخواپەرستی و ئیعجازی زانستی و وەرامی گومانەکان و باسێکی کورتی هەموو ئاینە ئاسمانیەکان و پێناسەی سەرجەم تاقمەکان و بابەتەکانی شادکردنی ڕۆح و لە خزمەت قورئان و فەرموودە و نیشاندانی ڕێی ڕاست و دۆزینەوەی کۆمەڵێک حیکمەت. بواری هەمەجۆر کە ئەمەش لە کۆمەڵێک بابەتی دیبەیت و گفتوگۆ و فەلسەفە و کۆمەڵناسی و جوگرافی و ئافرەتان و ئابووری و پلە و پایەیان و ڕاستی زانستی و ڕاستکردنەوەی کۆمەڵێک هەڵە و بابەتی جیهانی ئاژەڵ و ڕووەک و ناو دەریا و زەریاکان و چەندان بابەت و بواری تر لە خۆ دەگرێ. بواری ئافرەتان، ئەم بوارەش تایبەتە بە ئافرەتان، کاروباریان و ئەرکەکانیان لە ئیسلامدا و ئەرک و مافەکانیان لە کۆمەڵگەدا، جێ پەنجەیان لە مێژوودا و گرنگی و ڕۆڵیان لە هەڵگرتنی پەیامی ئیسلامدا و پاراستنی مافەکانیان و دیاری کردنی ئەرکەکانیان و لادانی گومانەکان لە سەریاندا و گەڕانەوەی ڕێز و شکۆ بۆیان. تێبینی، ئەم بابەت و بوارانە سەرجەمیان لە سەرچاوە ڕاستییەکان و بەو پەڕی بەرپرسیارێتییەوە لە چوارچێوەیەکی ڕاستی و لە باکگڕاوەندێکی ئیسلامیدا هەڵدەبژێرین ان شاء اللە. لەگەڵ کتێبخانەی دەنگی ڕۆشنایی بەردەوام دەبن لەگەڵ تازەگەری و نوێگەری و پێشکەوتن و شارەزابوون لە سەرجەم بوارەکانی خوێندنەوە و گەیشتن بە ڕاستی و بردەوامبوون لەسەر ڕێگەی ڕاست. و دنیاش بە فراوانی خۆی دەبینی و پێش و پاشی خۆت دەزانی و تای تەرازووی چاکەکانیشت قورس دەکەی و وا تەرازووێکی ژیریت بۆ دروست دەبێ. کتێبخانەی دەنگی ڕۆشنایی یەکەمین کتێبخانەی دەنگی ئیسلامی بە زمانی شیرینی کوردی. کتێبخانەی دەنگی ئیسلامی بە زمانی شیرینی کوردی. بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی دەنگی ڕۆشنایی. زنجیرەی بەرهەم و نووسینەکانی مامۆستا ئەحمەدی کاکە مەحموود ژمارە سێ. 700 پرسیار و وەڵامی شەرعی تایبەت بە ئافرەتان. نووسین و وەڵامدانەوەی مامۆستا مەلا ئەحمەد کاکە مەحموود، وردبینی و لێکۆڵینەوەی عیرفان ئەحمەد کاکە مەحموود، خوێندنەوەی هێمن گەردی. هەڵەبڕین، ڕێبین کازم محەمەد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێشەکی ئەم بەرهەمە، بسم اللە الرحمن الرحیم، الحمد للە والصلاة والسلام علی نبینا وقائدنا محمدا المصطفی وعلی آله وصحبه ومن والاه. موسڵمانانی بەڕێز، خوشکانی سەربەرز و بەویقاڕم، سوپاس بۆ خودای باڵادەست کە لە بەرهەمێکی نوێ و ناوازەی مامۆستا مەلا ئەحمەدی کاکە مەحموددا دێینەوە خزمەت ئێوەی خۆشەویست، بەو هیوایەی جێگای ڕەزامەندی خودا و سوود و زانیاری زیاتر بە ئێوەی بەڕێزیش بگەیەنین. بەرهەمی ئەمجارەمان بەرهەمێکە تایبەتە بە ژنان و ئافرەتانەوە، زیاتر لە 737 پرسیار و وەڵامی شەرعیە کە دەتوانم بڵێم هیچ بابەت و پرسیارێکی شەرعی ژنانەی تایبەتی نەماوەتەوە کە جەنابی مامۆستا ئەحمەدی کاکە مەحمود بەڕەحمەت بێ نەیوروژاندبێ و وەڵامی نەدابێتەوە. بۆیە ئەم بەرهەمەی ئەمجارەمان جداوازتر لە بەرهەمەکانی ترە و هەوڵ و کۆششێکە بۆ خزمەت بە بواری ئافرەتان و وردەکاریە لە بواری ژیان و گوزەران و چۆنیەتی بەندایەتی و ڕێکخستنی بواری کۆمەڵایەتی و سەرجەم بوارەکانی تری ژنان و ئافرەتان. تا دەگاتە پرسیاری زۆر هەستیار کە تەنها خوێنەر خۆی دەتوانێ بیخوێنێتەوە و ڕاستەوخۆش وەڵامەکە وەربگرێتەوە. ئەم هەوڵەشمان تەنها و تەنها بۆ پڕکردنەوە و وەڵامدانەوەی ئەو گۆشە تایبەتانەی ژیانی ئافرەتانە کە لەم پرسیار و وەڵامانەی جەنابی مامۆستا ئەحمەدی کاکە مەحموددا سەرجەم ئەو گۆشە نهێنی و تایبەتیانەی ژیانی ئافرەتان وەڵام دراوەتەوە، ئەمەش خزمەتێکی ناوازە و بێوێنەی ئایینی پیرۆزی ئیسلامە بە پێگە و مەکانەتی ئافرەتان و گرنگی پێدانە بە هەموو بوارەکانی ژیان و گوزەرانیان. بەو هیوایەی ئەم بەرهەمەمان ببێتە دەروازەیەک بۆ زیاتر تێگەیشتن و پێگەیشتنی ئافرەتان لە ئایینەکەیان بەبێ ئەوەی کە لە هیچ جۆرە پرسیار و وەرگرتنی وەڵامێک ئیحراج ببن. دووبارە خوازیارین ئەم بەرهەمە جێی ڕەزامەندی و سوود بەخش بێت بۆ خوشکانمان بە هەموو توێژەکانیەوە. عیرفان ئەحمەد کاکە مەحمود، سەرپەرشتیاری پڕۆژە بانخوازیەکانی مامۆستا مەلا ئەحمەدی کاکە مەحمود، سلێمانی، یەکی ڕەبیعی یەکەمی 1438 ی کۆچی، بەرامبەر بە یەکی دوازدەی 2016 ی میلادی. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی یەکەم، پرس و ڕاوێژ لە سەر دەستنوێژ و خۆشوشتنی ئافرەتان. وەڵام، یەکەم، هەر شتێک نەهێڵێت ئەندامێک یان بەشێک لە ئەندامەکانی جەستەی مرۆڤ لە کاتی دەستنوێژ و خۆشۆرینیدا تەڕ ببێ، وەک، بۆیە، خەنە، ئەگەر جورمی هەبوو، یان هەر شتێکی تر، بۆیە بەر لەوەی لاببرێ، چونکە ژێرەکەی تەڕ نابێت، کە تەڕیش نەبوو نە دەستنوێژی دادەمەزرێ نە خۆشۆرینی. دووەم، ژنانی زەیسان یان حەیزدار. دەتوانن لەم ماوەیەدا هەم خەنە بەکار بێنن هەم نینۆکیان بۆیە بکەن چونکە نە نوێژیان لەسەرە نە خۆشۆرین. سێیەم، بۆ دەستنوێژ سەری خەناوی مەسح دەکرێ بەڵام بۆ خۆشۆرین دەبێ لاببرێت چونکە ژێری تەڕنابێت. چوارەم، کاتی سەرما یان کاتێ سەرپۆشەکە ئەگەر لاببرێ بە سەخڵەت بدرێتەوە بەسەردا دەتواندرێ مەسح بەسەریا بکرێ و لانەبرێ. پێنجەم، ئەگەر بۆیەی سەر ژێرەکەی تەڕ نەبێ دەبێ بۆ مەسحی سەر و خۆ شۆردن لاببرێ، هەروەها زەیتیش ئەگەر بەستی و ژێرەکەی تەڕ نەبوو پێویستە لاببرێت. شەشەم، ئەگەر لە نوێژدا شتێکی پیسی بە جل و بەرگەکەیەوە دیت پێویستە خێرا لە نوێژەکەی بچێتە دەر و بیشۆرێ ئینجا دەست بکاتەوە بە نوێژەکەی. حەفتەم، ئەگەر لە نوێژەکەدا دوودڵ بوو کە شتێکی پیس وا بە جل و بەرگەکەیەوەیە، دەبێت تا یەقین پەیدا دەکات درێژە بە نوێژەکەی بدات. هەشتەم، ئەگەر شتێکی پیس بکەوێتە سەر ڕایەخێک، دەبێ بۆ پاکبوونەوەی ئاوی بەسەرا بکرێ، ئەگینا بە سڕین پاک نابێتەوە. نۆیەم، ئەگەر شتێکی وشکی پیس بکەوێتە سەر جەستە، یان بکەوێتە سەر جل و بەرگ، قەیدی نییە، بەڵام دەبێ لاببرێت. دەیەم، شۆرینی جل و بەرگی پاک و پیس پێکەوە قەیدی نییە، ئەگەرچی بە جودا بشوردرێن باشترە. یازدەیەم، ژنان دەتوانن مەسحی سەریان بکەن ئەگەرچی قژیان لول کرابێ، ئیتر شۆڕ بوبێتەوە بۆ خوارەوە یان لە عاستی خۆیدا بێت. دوازدەم، دەستدان بە پاش یان بە پێشەوە هی خۆی یان هی کەسێکی تر بچوک بێ یان گەورە دەستنوێژ هەڵدەوەشێنێتەوە. 13. ئەو هەوایە کە لە فەرجی ژنانەوە دێتە دەر دەستنوێژ هەڵناوەشێنێتەوە. 14. قسەی ڕاست ئەوەیە کە ژنان دەستنوێژ ناشکێنن، ئیتر خێزانی خۆی بێت یان بێگانە و حەرامی بێت، بە ئارەزوو دەست ئەنقەست بێ یان نا، مەگەر لەوەی مەنی یان مەذی وەدی پەیدا ببێت. 15، ئەگەر ژنێک غوسلی لەسەر جێی لەسەر بوو تا خۆی نەشۆرێ بۆی نییە قورئان بخوێنێت چ لەبەر چ لەناو قورئاندا. 16، ئەو کەسە میز ڕاناگرێ یان هەمیشە بای لێ دەبێتەوە دەبێ لەکاتی بانگدا دەست نوێژ بگرێ و خێرا دەست بکات بە نوێژەکە پاشان ئەگەر هەر کامێکیان پەیدا بوون نوێژەکەی دروستە و قەیدی نییە. 17، دەستنوێژگرتن یا خۆشۆرین بە ئاوی کلۆراوی دروستە و قەیدی نییە. 18، تەنها بۆ میز و ئەوی تریان خۆ پاککردنەوە پێویستە، ئیتر نوستن و دەستدان بە پاش و پێشەوە و دەرچوونی با بە هەردوو جۆرەکەیەوە تەهارەتی ناوێت، بەڵکو تەنها دەستنوێژگرتنەوەی دەوێت. 19. نیەت هێنان بۆ نوێژ و دەستنوێژ تەنها بە دڵە، واتە پێویست نییە بە زمان بگوترێ. 20. خەوەنوچکە و وەنەوز دەستنوێژ ناشکێنن. 21. ڕاخستنی بەرماڵ لەسەر جێگایەکی پیس و ئینجا نوێژ لەسەر کردنی دروستە. 22. مردوو شۆرین دەستنوێژ هەڵناوەشێنێتەوە مەگەر دەستی لە عەوڕەتی مردووەکە بکەوێت، ئەگەرچی ناشبێت دەست بدات بە عەوڕەتیەوە و سەیری بکات، بەڵکو دەبێ لە کاتی شۆرینیدا دەستکێش لە دەست بکات. 23. مانەوەی خۆراک لە نێوان دداندا بۆ دەستنوێژ زیانی نییە، ئەگەرچی حەقە دوای نانخواردن چاک و پاک دەم و ددانی بشۆرێت تا خۆی و ددانەکانی لە نەخۆشی بپارێزن. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی دووەم، لاپەڕە 15. پرس و ڕاوێژ سەبارەت بە خۆ شوشتنی ئافرەتان. وەڵام، یەکەم، لە کاتی غوسڵی حەیز و زەیسانیدا هەڵوەشانەوەی پەلکەی ژنان پێویست نییە، ئەگەرچی هەڵوەشاندنەوەی باشترە. دووەم، ئەگەر ژنێک غوسڵی جەنابەتی لەسەر بوو، دەبێ بۆ غوسڵ ئاو بگاتە بنی تەواوی مووی سەری. سێیەم، ئەگەر ژنێک ئیحتیلامی هەبوو، کەچی پاش بەخەبەر هاتنەوە هیچ شتێکی نەدیت، غوسڵی ناکەوێتە سەر، خۆ ئەگەر تەڕایی واتە بەجلەکانیەوە مەنی دیت، دەبێ خۆی بشۆرێت. چوارەم، بە هەر هۆیەک مەنی بێتە دەر، ئەگەرچی بە جیماعیش نەبێ، غوسڵ واجب دەبێ. پێنجەم، پەنجە کردن بە فەرزدا، ژنەکە پەنجەی خۆی یان هی کەسێکی تر لەبەر نەخۆشی یان لەبەر هەر شتێ بەوە غوسڵ واجب نابێت بەڵکو تەنها دەست نوێژی دەوێت. شەشەم، بەشک و دوودڵی غوسڵ واجب نابێت. حەفتەم، کەسێکی لەشگران دەتوانێ بێ دەست نوێژ بخەوێت، بەڵام دەست نوێژ بگرێ ئەوسا بخەوێتەوە باشترە بۆی. هەشتەم، بۆ چەند غوسڵێک یەک خۆشوشتن بەسە، بۆ نموونە غوسڵی حەیز و زەیسانی کەوتە سەر دەتوانێ بە نیەتی هەموانەوە یەک غوسڵ بکات. نۆیەم، کەسێک بە نیەتی لەشگرانیەوە خۆی شۆری، بەو خۆ شۆرینە دەستنوێژی دادەمەزرێ، ئەگەرچی چاک وایە بەر لە خۆ شۆرین دەستنوێژ هەڵبگرێ و پاشان خۆی بشۆرێت، دیارە بۆ غوسڵی حەیز و زەیسانیش هەر وایە. دەیەم، ئەگەر یەک جار ئاو کرا بە تەواوی لاشەدا بە نیەتی غوسڵ و هەموو لاشەی تەڕ بوو، ئەگەرچی بە ڕەشاشیش بێت غوسڵ دێت. یازدەیەم، بەکارهێنانی هەموو جۆرەکانی شامپۆ بۆ خۆشۆرین دروستە. دوازدەیەم، ژنان لە کاتی غوسڵدا سێ جار ئاو بکەن بەسەریاندا ئیتر پێویست ناکات پەلکە هەڵوەشێننەوە. 13، ئەگەر پاش خۆشۆرین کەمێک مەنی لە عەوڕەتیەوە دەرچوو بەوا غوسڵەکەی هەڵناوەشێتەوە. مەگەر سەر لە نوێ خۆشی پێ گەیشتبێت. 14، ژنان دەتوانن غوسلی حەیز یان غوسلی لەشگرانی دوابخەن بۆ دوای بانگی بەیانی، بەڵام نابێ دوای بخەن بۆ پاش هەڵهاتنی خۆر و نوێژەکەی بەیانیان بچێت. 15، لە سەرەتای غوسڵەوە بسم اللە دەکرێ و پاش لێبوونەوەش گوتنی ئەم زیکرە سوننەتە، اشهد ان لا اله الا اللە وحده لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله اللهم اجعلنی من التوابین واجعلنی من المتطهرین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی سێیەم، پرس و ڕاوێژ لە سەر بەکارهێنانی خوف بۆ ژنان، لاپەڕە 17. وەڵام، یەکەم، ڕاگوزەر، مسافیر، بۆی هەیە سێ شەو و سێ ڕۆژ مەسحی خوف بکات، نیشتەجێ و موقیمیش شەو و ڕۆژێک. دووەم، مەرجەکانی بەکارهنانی خوف، پێویستە حەڵاڵ و پاک بن و بگەنە شوێنی فەرزی شۆرینی پێ و بۆ خۆشیان بە قاچەوە بوەستن و دوای دەست نوێژیش لە پێ بکرێن. سێیەم، شێوەی بەکارهێنانیشیان دەست بە ئاوەکەدا دەکرێ پاشان یەک جار مەسحی دیوی دەرەوەی سەر پێیان دەکرێ واتە ژێر و پاژنەیان مەسحیان ناوێ. چوارەم، هەر کات یەکێ لەم چوار شتەی لێ پەیدا بوو ئیتر کاریان پێ ناکرێ، لە پێ داکەنران، غوسل کەوتنە سەر پۆشەرەکەیان، دڕان و کونیان تێ بوو، ماوەکەیان واتە سێ ڕۆژەکە یان شەو و ڕۆژەکە تەواو بوو. پێنجەم، مەسح کردن بەسەر گۆرەویدا، ئەگەر هاوینیش بێت دروستە، چونکە گشتیەتی فەرموودەکان وا دەگەیەنێت. شەشەم، نابێ مەسح بەسەر گۆرەوی ناسک و دڕاودا بکرێت، واتە بەو مەرجە مەسحیان دەکرێ قایم بن و داپۆشەری جێگەی فەرز بن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی چوارەم، لاپەڕە 18، پرس و ڕاوێژ لەسەر ئەحکامی سوڕی خوێنی مانگانەی ژنان. وەڵام، یەکەم، قسەی ڕاست ئەوەیە کە ماوەی حەیز سنووری کەم و زۆری بۆ نییە. دووەم، بەر لە تەمەنی نۆ ساڵی کچان خوێنی حەیز پەیدا نابێت، چونکە بەر لە تەمەنی نۆ ساڵی هیچ ئافرەتێک ناگونجێ منداڵی ببێت، خۆ گەر تەمەنی گەیشتە نۆ ساڵ و خوێنی بەخۆیەوە دیت دەکرێ بگوترێ ئەوە حەیزە. سێیەم، تێکچوونی یاسا و سیستەمی حەیز دوای تەمەنی 50 ساڵ هەر خوێنی هات بە خوێنی حەیز دانانرێت، بەڵکو خوێنی فاسیدە و دەبێ ئەو ژنە نوێژ بکا و ڕۆژوو بگرێ. چوارەم، نیشانەکانی خوێنی حەیز، بۆگەنە، ئەوەندە سوورە ڕەش دەنوێنێت، خەست و چڕە. پێنجەم، ئەگەر ئافرەتێ خوێنی بەخۆیەوە دیت، دەشگونجا حەیز بێ و یەکەم جاریشی بوو، ئەوە بە حەیز دادەنرێ و دەبێ چاوەنواڕی بکات تا دوایی دێت و پێویست بە دووبارە بوونەوە ناکات. شەشەم، ئەگەر ژنێک بۆ ماوەی چەند کاتژمێرێک خوێن هات و ئینجا نەما، ئەوە حەیزە و دەبێ چاوەنواڕی بکات، چونکە دیسان دێتەوە. حەفتەم، وا دەبێ پاش خۆشوشتن لە خوێنی حەیز خوێنێکی زەرد و لێڵ دێت، ئەوە بە حەیز داناندرێ و پێویست بە خۆشۆردن ناکات، بەڵام ئەگەر بە ڕەنگ خوێنی تەواو بوو دەبێ سەر لە نوێ خۆی بشواتەوە، چونکە بە حەیز دادەنرێت. هەشتەم، ئەگەر ژنێک بەهۆی تەمەن زۆریەوە خوێنی نەما، ئەوا بە سەردەمی مەئیوس بوون لە حەیز واتە سن الیأس دادەنرێ. نۆیەم، ژنی بێ نوێژ تا پاک نەبێتەوە و خۆی نەشۆرێت نابێ سەرجێیی لەگەڵدا بکرێت. دەیەم، ئەو کتێب و نامیلکانە کە هەندێ ئایەتی قورئانیان تێدایە. ژنانی حەیزدار و خەڵکانی لەشگران و بێ دەستنوێژ دەتوانن دەستیان لێبدەن چونکە موسحەف نییە. یازدەیەم، ژنی حەیزدار دەتوانێ خەنا لە دەست و پێ و سەری بگرێت. 12، ژنان دەتوانن بۆ ئەوەی بکەونە حەیزەوە دەرمان بخۆن ئەگەر بزانن تووشی زیان نابن پێی. 13، لە بەکارهێنانی دەرمان بۆ ڕاگرتنی حەیز پزیشکەکان 14 جۆر زەرەر و زیانیان باس کردووە بۆیە دەبێ ئاگادار بن. 14، لە مانگی ڕەمەزان و حەجدا خواردنی حەبی ڕاگری حەیز قەیدی نییە بە مەرجێ لە ڕووی تەندروستییەوە زیان بەخش نەبێ. 15، ئەگەر ژنێک حەبی بەکارهێنا بۆ ئەوەی بکەوێتە حەیزەوە پاشان خوێن هات دەبێ بچێت لە پزیشک بپرسێت ئەگەر ئەو گوتی ئەو خوێنە خوێنی حەیزە ئەوا باشە ئەگینا کاریگەری حەبەکانە و حەیز نییە. 16، ئەگەر ژنێک دەرمانی بەکارهێنا و کەوتە حەیزەوە دیارە ئەو ماوەیە بە حەیز بۆی دادەنرێ و گێڕانەوەی نوێژی لەسەر نییە چونکە مادەم خوێنی حەیز هات ئیتر بە هەر شێوەیەک بێت دەبێتە حەیز، هەر کاتێکیش نەما بەهۆی هەر شتێکەوە بێت دەبێ نوێژ و ڕۆژووی خۆی ئەنجام بدات. 17، ژنی حەیزدار دەتوانێت تەواوی ویرد و زیکرە شەرعییەکان و زیکرەکانی بەیانیان و ئێواران و دوعا کردنی تر لەگەڵ کتێبی زانستی فقه و فەرموودە و تەفسیرەکاندا بخوێنێتەوە. 18. ژنی حەیزدار و زەیسان هیچ جۆرە نوێژێکی لەسەر نیە و نابێ بیکات بۆ دوای پاکبوونەوەشی گێڕانەوەی ناوێ. نۆزدەیەم، ژنی خاوەن حەیز ڕۆژووی لەسەر نیە بەڵام دەبێ پاش پاکبوونەوەی بیگرێتەوە. 20، ژنی بێ نوێژ نابێ چەرخە و تەوافی دەوری ماڵی خودا بکات، بەڵام کردەوەکانی تری حەج وەکو هاتوچۆی نێوان سەفا و مەڕوە و وەستانی عەڕەفە و شەو مانەوە لە موزدەلیفە تا دوایی دەتوانێ ئەنجام بدات. 21، ئەگەر ژنێک مەناسکی حەجی تەواو کرد و پاشان کەوتە حەیزەوە ئیتر نابێ تەوافی ویداع بکات. 22، لە مزگەوتدا تەنانەتی لە موسەللاشدا ژنی حەیزدار حەرامە بمێنێتەوە، بەڵام داود الظاهری و مەزنی دەڵێن، لە مزگەوتدا دەتوانێت بمێنێتەوە، ئیبن حەزم الظاهیری ڕێگە دەدات بە ژنانی حەیزدار کە دەوری قورئان بکەنەوە، مالیکیەکانیش هەروا. 23، ژنی حەیزدار نابێ ڕێ بە مێردەکەی بدات جیماعی لەگەڵدا بکات، چونکە حەرامە. 24، مێرد دەتوانێت جگە لە جیماع هەموو لەززەتێک لە ژنی حەیزدار و زەیسان وەرگرێ و لەگەڵیا بخەوێت. 25، ژنی حەیزدار حەرامە لەو کاتەدا تەڵاق بدرێت، تەنانەتی هەندێ لە زاناکان دەڵێن تەڵاقی ناکەوێ. 26، هەر کات ژنی حەیزدار پاک بویەوە دەبێت تەواوی جەستەی بشۆرێت. 27، زیاد و کەم کردنی ماوەی حەیز بۆ نمونە عادەتی حەفت ڕۆژ بووە کەچی دوای شەش ڕۆژ خوێنەکەی نەما یان بە پێچەوانەوە قسەی ڕاست ئەوەیە کە هەر کات خوێنی دیت حەیزە هەر کاتێکیش نەما بە پاک دادەنرێ واتە زیاد و کەم دەور نابینێت. 28، پاش و پێشکردنی کاتی حەیز جارێ لە سەرەتای مانگەوە جارێکی تر لە کۆتایی مانگەوە قەیدی نیە هەر کات خوێن پەیدا بوو حەیزە هەر کاتێکیش نەما حەیز تەواو بووە. 29، ژنان وا دەبێ خوێنەکەیان بە زەرد ڕەنگ دەبینن وایش دەبێ لێڵە لە نێوان زەرد و ڕەشدا ئەوە ئەگەر لە ناو ماوەی حەیزەکەدا بوو یان هێمان پاک نەبووبیەوە بە حەیز دادەنرێت. خۆ ئەگەر پاش پاک بوونەوە بوو حەیز نیە. 30، پچڕپچڕی خوێن، ئەمڕۆ خوێن هەیە سبەینێ خوێنی نیە، ئەمە ئەگەر هەموو کات ئاوا بوو ئەوا بە ئیستیحاضە دادەندرێت، خۆ ئەگەر بەیناوبەین بوو ئەوا ئەگەر نەمانی خوێنەکە کەمتر لە ڕۆژێک بوو بە پاک دادەندرێ، مەگەر لە ئاخر و ئۆخری عادەتی خۆیەوە بێت. 31، تەڕی و ڕوتوبەی عەوڕەت، ئەگەر لەناو کاتی حەیزدا بوو پێش پاکبوونەوە بە حەیز دادەندرێت، خۆ گەر پاش پاکبوونەوە بوو حەیز نییە. 32، ئەگەر لە غەیری ڕۆژەکانی حەیزیدا چەند دڵۆپێ خوێنی دیت دەبێ دەست لە نوێژ و ڕۆژووی خۆی هەڵنەگرێ، چونکە ئەوە خوێنی حەیز نییە. 33، پێنج ڕۆژ بەر لە سوڕی مانگانەی خۆی خوێنی دیت، ئەوا ئەگەر بەر لەوە خوێنی نەبوو بە حەیز دانانرێت، واتە دەبێ ڕۆژوو نوێژ بکات و بۆ هەموو نوێژێکیش دەستنوێژ بگرێت. تێبینی، گەلێ جار ئەم شتانە عادەتی ژنان دەشێوێنن. بەکارهێنانی حەب بۆ ڕێگرتن لە حەیز، پێشی دەخەن، دوای دەخەن، زیاد و کەمی دەکەن. بەکارهێنانی لەولەب بۆ ڕێگرتن لە منداڵبوون، چونکە بەهۆی ئەوەوە خوێنەکە بە کەمی دێتە دەر، ئەوساش لەباتی حەفت ڕۆژ دە ڕۆژ دەخایەنێت. 34. وا دەبێ سێ ڕۆژ بەر لە عادەی سوڕی مانگانەی خۆی خوێن پەیدا دەبێ، ئایا چی بکرێ؟ بۆ وەڵامی ئەم پرسیارە دەڵێین، ئەگەر ژنەکە عادەتی خۆی بە ژمارە بزانێت، یان بە ڕەنگی خوێنەکە یان بە کات و زەمان، دەبێ لەو کاتەدا نوێژ نەکا، پاشان غوسڵ بکات و نوێژ بکات. ئەو خوێنەش پێش عادەت دێت، خوێنێکی فاسیدە و کاری پێ ناکرێ، واتە لەبەر ئەو واز لە نوێژ و ڕۆژوو ناهێڵرێت. بەڵکو دەبێ خوێنەکەی بشۆرێ و پاشان خۆی ببەستێ و بۆ هەموو نوێژێکیش دەستنوێژ هەڵبگرێت، چونکە حیسابی موستەحادەی بۆ دەکرێت. 35، ژنێک لە ڕۆژەکانی سوڕی مانگانەیدا دوو ڕۆژ خوێن دەبینێ، پاشان دەبڕێ و نامێنێ، دیسان بۆ ڕۆژی چوارەم پەیدا دەبێتەوە، دەبێ بۆ ڕۆژی سێیەم چی بکات؟ ئەگەر ئەو ژنە ڕۆژەکانی عادەتی خۆی بزانێت دەبێ لەو ڕۆژانەدا دەست لە نوێژکردن هەڵگرێ و ڕۆژوو نەگرێ، ئەگەرچی هەندێ ڕۆژیش خوێن نەیەت. 36. خوێنی کەم لە ڕۆژەکانی عادەتی خۆیدا بە حەیز دادەنرێت. 37. لە کاتی عادەتی خۆیدا خوێن دێت و دەبڕێت دەبێ چی بکات؟ بەڵێ هەر کات خوێن هات بە حەیز دادەنرێت، ئیتر نێوان ئەم حەیزە و حەیزی پێشووی زۆر بێت یان نا. ئەگەر کەوتە حەیزەوە پاکەوە بوو، پاشان دوای پێنج ڕۆژ یان شەش ڕۆژ خوێن پەیدا بۆوە، دەبێ دەست لە نوێژ و ڕۆژوو هەڵبگرێت، چونکە ئەوە حەیزە. 38، ئەگەر پاش نەمانی خوێنی حەیز، خوێنێکی زەرد یان خوێنێکی لێڵ یان ڕەشی دیت، ئەوە بە حەیز دانانرێت، بەڵکو پێویستە نوێژ بکا و ڕۆژوو بگرێت. 39. پاش دوو ڕۆژ لە ڕۆژەکانی عادەتی مانگانەی خۆی پاک بیەوە، ئەنجا دوای ڕۆژێ یان دوو ڕۆژ خوێن پەیدا بیەوە، دەبێ لەو دوو ڕۆژەدا کە خوێن هەیە دەست لە نوێژ و ڕۆژوو هەڵگرێت، لەو ڕۆژانەشدا کە خوێن نیە خۆی بشۆرێ و نوێژەکان بکات. 40. ژنێک لە سەرەتای هەموو مانگێکەوە بە پێی عادەتی خۆی شەش ڕۆژ دەکەوێتە حەیز، پاشان هەندێ جار درێژە دەکێشێ دەبێ چی بکات؟ بۆ ئەوە دەبێ لە سەرەتای هەموو مانگێکەوە شەش ڕۆژ دانیشێ و نوێژ نەکات، چونکە ئەوە حەیزە، بەڵام لە ڕۆژەکانی تردا دەبێ غوسڵ بکا و نوێژ بکات و گوێ بە خوێنەکەی نەدات. 40 یەکەمین. ژنێک لەبەر پیری و چوونە ساڵەوە خوێنی نەما، پاشان چووە سەفەر و خوێنی پەیدا بوو و درێژەی کێشا، دەبێ چی بکات؟ دەبێ گوێ بەو خوێنە نەدا، چونکە زۆربەی زاناکان دەڵێن کە ئافرەت گەیشتە 50 ساڵ حەیزی نامێنێ. 42. ژنێک عادەتی خۆی نۆ ڕۆژ یان دە ڕۆژ بوو پاک بیەوە، پاشان بە پچڕ پچڕ خوێنەکەی هاتەوە، بەڵێ پاش تەواوکردنی ماوەی خۆی هەر خوێنێک هات کاری پێناکرێ و فاسیدە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی پێنجەم، لاپەڕە 24، پرس و ڕاوێژ لەسەر ژنان و ئیستیحاضە. وەڵام، یەکەم، ئیستیحاضە بەو خوێنە دەڵێن لە جێگەی حەیزەوە بەدەوام دێتە دەر، وەیان ئەگەر ڕۆژێ دوو ڕۆژ ببڕێت دیسان دێتەوە. دووەم، لە ماوەی ئیستیحاضەدا وا دادەنرێت ئەو ژنە پاکە و دەبێ بۆ نوێژەکان هەموو جار چاوەڕوان بێت تا بانگ دەبێت. ئەوسا بۆ هەموو نوێژێکی کات بۆ دیاریکراو دەست نوێژ دەگرێت، بەڵام بۆ نوێژی کات بۆ دیاری نەکراو هەر کات ویستی نوێژ بکات دەست نوێژ دەگرێ و نوێژ دەکات. سێیەم، هەر کات ویستی دەست نوێژ بگرێ دەبێ ئەو جێگایە خوێنی بەرکەوتووە بیشۆرێ و پاشان پارچەیەک لۆکە بکاتە دەرگای فەرجی و بە شتێک شەتەکی بکات بۆ ئەوە خوێنەکە ڕاگرێ و نەیەتە دەر، خۆ ئەگەر پاش ئەوە هەر هات هیچ زیانێکی نییە. چوارەم، هەندێ جار بەهۆی نەشتەرگەری منداڵدانی ژنانەوە یان هی جێگایەکی تر خوێن بە فەرجیانەوە دێتە دەر، جا بۆ ئەم خوێنەیە دوو حاڵەت هەیە. یەکەم، دەبێ بزانێ کاتێ کە نەشتەرگەری منداڵدانی دەکا و فڕێی دەدات یان دەیبەستێ و ناگونجێ خوێنی لێ بێتە دەر، لەم حاڵەتانەدا ناکرێ لەگەڵ ئەو خوێنەدا مامەڵەی ئیستیحاضە بکرێ، بەڵکو دەبێ وەکو ئەو ژنانە بکەن کە پاش تەهاڕە خوێنێکی زەرد یان تەڕایی دەبینن، واتە دەبێ نوێژ بخوێن و ڕۆژوو بگرن و ڕێ لە تێکەڵی مێرد نەگرن و خۆشوشتنیان لەسەر نییە، بەڵام لە کاتی نوێژەکاندا خوێنەکەیان دەشۆن و بەشێک لە فەرجیان شەتەک دەدەن و کاتی نوێژ دەستنوێژ دەگرن. حاڵەتی دووەم، دەبێ وا نەزانێت پاش نەشتەرگەری حەیز نابێت،. بەڵکو دەکرێ نویخوێنی حەیز پەیدا بێ جا ئەو کاتەی وەکو ژنانی خاوەن ئیستیحاضە مامەڵەیان لەگەر دەکرێ. پێنجەم، ژنانی خاوەن ئیستیحاضە بۆ ئەنجامدانی نوێژەکان لەو ماوەدا خۆ شوشتنیان لەسەر نییە مەگەر کاتێ خۆی بشۆرێ بۆ تەواوکردنی ماوەی سوڕی خوێنیان. شەشەم، ژنانی خاوەن ئیستیحاضە دەتوانن لەگەڵ مێردەکانیان سەرجێیی بکەن. حەفتەم، ژنانی خاوەن ئیستیحاضە سێ حاڵەتیان بۆ هەیە. ئەلیف، عادە و سوڕی مانگانەی خۆی هەیە، ئینجا هەر کات کەوتە ئەو ڕۆژانەوە دەست لە نوێژ هەڵدەگرێت و پاشان خۆی دەشۆرێت و نوێژەکانی دەکات، ئیتر سوڕی خوێنەکەی زۆر بێت یان کەم، ژنی وا هەیە لە مانگێکدا پێنج ڕۆژ لە حەیزدایە و 15 ڕۆژی پاکە، پاشان دیسان پێنج ڕۆژ دەکەوێتەوە حەیزەوە و 15 ڕۆژ پاک دەبێ، ئیتر هەر بەو پێیە ژنی وایش هەیە مانگەکەی 35 ڕۆژە و حەفت ڕۆژی لە حەیزدایە و 28 ڕۆژی پاکە، هەر بەو پێیە. حاڵەتی بە. ماوەی کاتی خۆی لە بیر کردووە، یان دەیزانێ بەڵام هەر جارەی جۆرێکە، جارێ چوار ڕۆژە و جارێ تر شەش ڕۆژە، پاشان لێی تێک دەچێ و بەردەوام خوێنی لێ دێت. ژنانی ئاوا بەم شێوەیە مامەڵە بکەن پێیان دەڵێن محەیڕە، وە هەموو خوێنێکی زۆر ڕەش حەیز و خوێنێکی سووری کاڵ ڕەقیق، کەوابوو لە کاتی خوێن ڕەش و غەلیظ ەکاندا دەست لە نوێژ و ڕۆژوو و هەڵبگرێ و لە ڕۆژەکانی خوێنە تەنکە ڕەقیقەکەدا نوێژەکانی بکات. حاڵەتی سێیەم، جیم. ئەو ژنانەش بە تەواوی سوڕی مانگانەی خۆیان لێ تێک دەچێت، زاناکان پێیان دەڵێن محەیڕە، واتە سەرگەردان و ڕێگە نەزان. ئەمانە دەبێ پتر لە ماوەی زۆربەی ژنانی خزمی خۆیان دایک و دایەگەورە و خوشک چاوەڕوان بکەن و دەست لە نوێژ و ڕۆژوو هەڵبگرن. بەو مانایە ئەگەر سوڕی مانگانەی ئەوان حەفت ڕۆژ بێت با ئەمانیش حەفت ڕۆژی ناو بنێن حەیز و نوێژ و ڕۆژوو و ئەحکامەکانی حەیزی تێدا ڕاگرن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی شەشەم، لاپەڕە 26، پرس و ڕاوێژ لە سەر تەڕایی و ڕوتوبەی فەرجی ژنان. وەڵام. یەکەم، هەندێ جار ئاوێکی زەرد دێتە دەر. دووەم، دەکرێ ئاوێکی لێڵ سوورێکی کاڵ بێتە دەر. سێیەم، ئاوێکی سپی پاش نەمانی سووڕی مانگانە دێت، دەشکرێ ئەو ئاوە سپیە هەر نەبێ، بەڵام لە ماوەی حەیزێکەوە بۆ حەیزێکی تر دەگونجێ ئەو ئاوە لێڵە هەبێت. نیشانەی پاکبوونەوەی ئەمانە وەستاندنی ئەو خوێنە لێڵەیە، ئەگەرچی زەردایی بمێنێ. چوارەم، هەر لێڵی و تەڕاییەکی زەرد لە ژنی خاوەن حەیزەوە بێتە دەر، ئەگەر بزانرێ پێشەنگی حەیزە، ئەوا مامەڵەی حەیزی لەگەڵ دەکرێ، نیشانەی ئەوەش ئەوەیە کە ئێش و ئازارێکی لێ پەیدا دەبێ، خۆ گەر بێ ئێش و ئازاری سک ئەو لێڵایی و زەرداییە پەیدا بوو بە حەیز دانانرێ. پێنجەم، هەر لێڵی و زەرداییەک پاش تەواوبوونی ڕۆژانی حەیز بێت، دەبێ ژنان چاوەنواڕ بن تا نەمێنێ، چونکە ئەو لێڵییە گەر پەیوەست بێت بە حەیزەوە حیسابی حەیزی بۆ دەکرێ. شەشەم، ئەو شتانەی لە غەیری کاتەکانی حەیزدا پەیدا دەبن لە ئیفرازاتی فەرجەوە و بە حەیز دانانرێت. حەفتەم، هەرچی ئیفرازاتێک لە شوێنی منداڵبوونەوە دەرچێ پاکە و جلوبەرگ پیس ناکات، بەڵام دەستنوێژ دەشکێنێ. ئەو شتانەیش لە جێگەی میزەوە دەردەچن پیسن و دەستنوێژ دەشکێنن. هەشتەم، ئەو تەڕاییە بە هەمیشەیی لە منداڵدانی ژنەوە دەردەچێ، پاکە، دەبێ لە کاتی نوێژدا دەستنوێژ بگرن و نوێژ بکەن. واتە تا بانگ نەبێ دەستنوێژ نەگرێ بۆ نوێژەکان. نۆیەم، بۆ ئیفرازاتی پچڕ پچڕ، دەبێ چاوەنواڕی بانگ بکات، ئەوجا دەستنوێژ بگرێ و نوێژەکانی بکات، ئەگەرچی لە کاتی نوێژەکانیشدا بێت. دەیەم، ئەو تەڕاییە پاش غوسڵی جووت بوون دێتە دەر، ئەگەر بە ئارەزوو نەبێ غوسڵ پێویست ناکات، بەڵکو تەنها دەستنوێژ پێویستە. یازدەیەم، هەندێ جار لەگەڵ میزدا ئاوێکی سپی خەست دەردەچێت پێی دەڵێن وەدی، غوسل پێویست ناکات، بەڵکو دەبێ شوێنەکەی بشۆردرێت چونکە وەکو میز پیسە. دوازدەم، هەندێ جار ئاوێکی تەنکی سپی لینج، رقیق ابیض، لە کاتی دەستبازی یان کاتی بیرکردنەوە لە ڕابواردنی ژن و مێردیدا دەردەچێت، گەلێ جار مرۆڤ بە خۆی نازانێت، خۆی و جێگاکەی دەشۆرێ و دەستنوێژ دەشکێنێ، بەڵام خۆ شوشتنی ناوێ. سێزدەیەم، مەنی پیاو ئاوێکی قورسی سپیە، مەنی ژنانیش ئاوێکی تەنکی زەردە، رقیق اصفر. دەبێ هەردوو خۆ بشۆرن. چواردەیەم، ئەو ژنانەی هەمیشە ئیفرازاتیان هەیە، دەبێت لە کاتی نوێژەکاندا خۆ خاوێن بکەنەوە و بە شتێک خۆ شەتەک بدەن و بۆ هەموو نوێژێک دەستنوێژ بشۆرن. پازدەیەم، کچ یان بێوەژن تەڕاییەکی زەرد بە خۆ دەبینن، ئەگەر مەذی بوو خۆ شۆرینی ناوێ، خۆ ئەگەر مەنی بوو لە کاتی شەهوەت و ئارەزوودا یان ئیحتیلام بوون دەبێ خۆ بشۆرن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی حەفتەم لاپەڕە 28 پرس و ڕاوێژ لەسەر ژنان و سکبوون. وەڵام، یەکەم ئەو خوێنەی بە هەر هۆیەکەوە لە ژنی دووگیان پەیدا ببێ بۆ نموونە دەکەوێتە خوارەوە لە شوێنێک بە حەیز داناندرێت واتە پاکە و نوێژ و ڕۆژوو ئەنجام دەدات. دووەم، یەکێ لە زاناکان دەڵێ، حیکمەت لە خوێنی حەیزدا ئەوەیە کاتێ سک دەبێ منداڵەکە بەو خوێنە نەش و نما و گەشە دەکا و زۆربەی ژنان خوێنیان نامێنێ. سێیەم، ژنی دووگیان ناکەوێتە حەیزەوە. چوارەم، ئەگەر خوێنی بەربوو پێویستە بە ئەندازەی سوڕی خوێنی خۆی دەست لە نوێژ و ڕۆژوو هەڵبگرێت، ئەوسا خۆی بشۆرێت و دەست بکاتەوە بە نوێژ و ڕۆژووەکەی. پێنجەم، شێوەی جێبەجێکردنی نوێژەکەی فەرجی پاک دەشۆرێ و پارچە لۆکە دەخاتە سەری و شەتەکی دەدات. شەشەم، ئەو ژنەی تووشی بەربوونی خوێن نەزیف دەبێ، دەتوانێ نوێژی نیوەڕۆ لەگەڵ عەسر یان عەسر لەگەڵ نیوەڕۆ بکات. نوێژەکانی شێوان و خەوتنانیش هەروا. حەفتەم، دەرهێنانی منداڵدان، ئەگەر زەروڕەتێک هەبوو بۆ دەرهێنانی قەیدی نییە. ئەگینا واجبە کاری وا نەکرێت واتە حەرامە بەبێ هۆ دەرهێنانی. هەشتەم، بەستنی دەرگای منداڵدان لەکاتی زەروڕەت و پێویستدا وەکو توشبوونی ژنەکە بە نەخۆشی شەکرە، پاڵەپەستۆی خوێن قەیدی نیە چونکە منداڵ نائاسایی دەبێت. نۆیەم، بەکارهێنانی دەرمان بۆ ڕاگرتنی منداڵبوون لە کاتی زەروڕەت و بە شێوەی کاتی قەیدی نییە. دەیەم، ڕێکخستنی شێوەی منداڵبوون، تنظیم الحمل، هیچ قەیدێکی نییە، بە تایبەتی ساڵی یەکەم و دووەمی شیردان بە منداڵ، بۆی دووبارە سکی نەبێتەوە تا ئەم لە شیر دەبڕێتەوە. یازدەیەم، متوربەکردنی ژن، تلقیح الصناعی، ئیبن باز دەڵێ، من خۆم ڕێگە نادەم و ئامۆژگاریان دەکەم بەکاری نەهێنن، بەڵام هەندێ لە زانایانی هاوچەرخ لەگەڵ ڕیعایەتی یاسا و ڕێسای ئیسلام ڕێگە دەدەن. دوازدەم، منداڵ لەباربردن، الاجهاض، لەباربردنی منداڵ ئەگەر لە زیناش بێت دروست نییە و منداڵەکەش دەدرێ بەو کەسە لەگەڵی جووت بووە. 13، لەباربردنی کۆرپەلەی کەمئەندام و ناتەواو، المعوق، لیژنەی فەتوای هەمیشەیی لە سعودیا دەڵێن، ڕێ بە لەباربردنی ئەو کۆرپەلە ناتەواوە نادرێت، ئەگەرچی پزیشکیش بڵێت چەند ڕۆژێکی تر لە سکیا دەمرێت یان بە معوقی لەدایک دەبێ، چونکە کوشتنی هیچ نەفسێک بە ناحەق حەڵاڵ نەکراوە. 14، دانانی سنوورێک بۆ منداڵبوون، دوان، سیان، چوار، یان تا دوایی، بێ هۆیەکی شەرعی و پەسەند، وەکو ئەوە دایک نەخۆش بێت یان منداڵی زۆریان هەبێت دروست نییە، بەڵام لەو حاڵەتەدا دەتوانێ دەرمان بەکاربێنێ بۆ ماوەیەک ڕایگرێ، واتە بۆ هەتا هەتایی ڕێنەدراوە بۆ ڕاگرتنی. 15، منداڵی ناو شووشە، طفل الانابیب، زاناکان ڕێیان لێ گرتووە چونکە عەوڕەتی تێدا دەردەکەوێ و دەست بە عەوڕەتەوە دەدرێت. 16، ئەگەر ژنێک دووگیان بێت لە زینا ئایا دەتواندرێ مارە بکرێت بۆ پیاوێکی تر؟ بێگومان نیکاحی وا دانامەزرێت، چونکە لە فەرموودە هاتووە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، لا توطئ حامل حتی تضع. 17، ئایا ژنی دووگیان سەرجێیی لەگەڵ دەکرێ؟ بەڵێ ئەگەر حەملەکە تووشی زیان نەبێت. 18، ژنی دووگیان تەڵاقی دەکەوێ؟ بەڵێ لەو ماوەیەشدا دەبێ نەفەقەی ژنەکە بدات تا سکەکەی دادەنێت. 19، لای کەمی ماوەی منداڵ لە سکدا شەش مانگە. 20، ئایا لەبەر دەست کورتی دەکرێ ڕێ لە منداڵ بوون بگیردرێ؟ نەخێر چونکە ڕزق و ڕۆزی هەمووان لەسەر خودایە. 21، ژنێک بێ خوێن منداڵی بوو، ئاخۆ دروستە نوێژەکانی بکا و مێردەکەی سەرجێیی لەگەڵ بکا؟ بەڵێ، ئەگەر ژنێک بێ خوێن منداڵی بوو، دەبێ خۆی بشۆرێ و نوێژ بکا و ڕۆژوو بگرێت، مێردەکەشی دەتوانێ سەرجێیی لەگەڵ بکات. 22، ئەگەر پاش تەڵاقدانی ژنەکەی بە یەک تەڵاق، دەرکەوت دووگیان بووە، ئایا مێردەکەی دەتوانێ بیگێڕێتەوە لای خۆی؟ بەڵێ،. بەر لە دانانی سکەکەی دەتوانێ ژنەکە ڕازی بێت یان ڕازی نەبێت، بەڵام پاش دانانی سکەکەی بۆی نیە بگێرێتەوە مەگەر بە نیکاحێکی تازە و مارەیی و ئامادەبوونی وەلی و شایەت. 23. ئەگەر ژنێکی دووگیان کۆرپەلەیەکی وای لەبار چوو بەرەو دروستبوون و دەرکەوتنی ئەندامەکانی دەچوو ئەوا بە زەیسان دادەنرێت، خۆ ئەگەر نیشانەی دروستبوون، تەخەلوقی، لێ دەرنەکەوتبوو خوێنی هەبوو بە موستەحازە دادەنرێت. 24. ژنێکی دووگیان زۆر نارەحەت و قەڵسە بە سکەکەی، ئاخۆ دەتوانێ لەباری ببات؟ بەڵێ لە تەمەنی 40 ڕۆژی سکەکەیدا دەتوانێ، هەروەها پاش ئەوەیش ئەگەر پزیشکەکان بڵێن بە مانەوەی ئەو کەسە دایکەکەی تیا دەچێ یان زیان بە جەستەی دەگەیەنێت. 25. بۆ لەناوبردنی سکێکی تەمەن چوار مانگ، دەبێ کۆیلەیەک ئازاد بکات، ئەنجا ئەگەر دەست نەکەوت دوو مانگ بە دوای یەکەوە ڕۆژوو فەرز کراوە. 26. ژنێکی دووگیان بۆ ماوەی یەک مانگ ئاوێک لە فەرجیەوە دێت، ئەو ئاوە پاکە واتە جل و بەرگ و جەستە پیس ناکات، بەڵام دەستنوێژ دەشکێنێ. 27. ژنێک لە تەمەنی مانگ و نیوێکی سکیدا کۆرپەلەیەکی خست، پاشان پزیشک دەستکاری کرد و منداڵدانی بۆ شۆری، ئینجا بۆ ماوەی 11 ڕۆژ خوێن هات، ئەمیش لەو ماوەیەدا دەستی لە نوێژەکانی هەڵگرت، ئایا چی بکات؟ پێویستە هەموو نوێژەکانی قەزا بکاتەوە، چونکە زاناکان ئەو خوێنە بە خوێنی نەزیف دادەنێن و دەڵێن ئەگەر تەمەنی ئەو کۆرپەلەیە لە 81 ڕۆژ کەمتر بوو ئەوا هەر خوێنێک پاش ئەو بێت خوێنی نەزیفە واتە حەیز نیە، کەوابوو نوێژەکانیشی بکات، خۆ ئەگەر تەمەنی سکەکەی زۆرتر بوو لە 81 ڕۆژ هەر خوێنی بێت بە خوێنی زەیسانی دادەنرێت، واتە دەبێت تا نەمانی خوێنەکە یان تا 40 ڕۆژ نوێژ نەکات، ئەوسا خۆی دەشۆرێ و نوێژ دەکات. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی هەشتەم، لاپەڕە 32. پرس و ڕاوێژ لەسەر ئەحکامی ژنانی زەیسان. وەڵام، خوێنی زەیسانی خوێنێکە لە منداڵدان بەر دەبێتە خوارەوە بەهۆی منداڵ بوونەوە، جا لەگەڵ منداڵەکە بێت یان دوای ئەو یان دوو سێ ڕۆژ بەر لە دایک بوون. یەکەم، ژنانی زەیسان سێ حاڵەتیان بۆ هەیە، ئەلیف، پاش 40 ڕۆژ بە یەکجارەکی وشک دەبێ و ناگەڕێتەوە، جا هەر کە خوێنەکە وشک بوو ژنەکە دەچێ خۆی دەشۆرێ و نوێژ دەکات. با، بەر لە تەواوبوونی 40 ڕۆژەکە وشک دەبێ، پاشان پێش تەواوبوونی 40 ڕۆژەکە پەیدا دەبێتەوە، لە حاڵەتی ئاوادا هەر کە وشک بوو و نەما خۆی دەشۆرێ و نوێژ و خواپەرستی خۆی دەکا. هۆگەر سەری هەڵدایەوە دەبێت نیفاس و زەیسانی و دەست لە نوێژ و ڕۆژووی هەڵدەگرێ. جیم. تا 40 ڕۆژ تەواو دەکات بەردەوام خوێنی هەیە، لەم حاڵەتەدا واز لە نوێژ و جۆرە خواپەرستیەکانی تر دەهێنێ تا کۆتایی هات و پاکەوە بوو دەست دەکاتەوە بە نوێژ و ڕۆژووی خۆی. 40 ڕۆژ تێدەپەڕێ ئەمەیش دوو حاڵەتی بۆ هەیە. ئەلف، ئەگەر لەگەڵ کاتی حەیزیدا یەکیان گرت ئەوە حەیزە. باء، ئەگەر لە کاتی حەیزدا یەکیان نەگرت ئەوە پاش 40 ڕۆژ خۆی دەشۆرێ و نوێژ و ڕۆژ ئەنجام دەدات. دووەم، دوو ڕۆژ یان سێ ڕۆژ بەر لە دایکبوونی منداڵەکە خوێنی دیت ئەوا زەیسانیە و دەست لە نوێژ و ڕۆژوو هەڵدەگرێت. سێیەم، ئەگەر ژانی لەگەڵ نەبوو ئەو خوێنە بە خوێنی فاسید دادەنرێ و ژنەکەش دەبێ نوێژ و ڕۆژووی خۆی ئەنجام بدات. چوارەم، ژنی سەیسان هەر کە خوێنی نەما دەبێ خۆی بشۆرێت. پێنجەم، ژنێک بە نەشتەرگەری منداڵیان لێ دەرهێنا پاشان خوێنی هەبوو ئەوا بە زەیسان دادەنرێ، خۆ ئەگەر خوێنی نەبوو نوێژ و ڕۆژووی خۆی دەگرێ. شەشەم، ژنێک کۆرپەلەیەکی خست، ئەگەر دەست و پێ و ئەندامەکانی تری جودا ببوونەوە، دیارە هەر خوێنێک ببێتە دەر بە خوێنی نیفاس دادەنرێ، ئەگەر وا نەبوو خوێنی ئیستیحاضەیە و دەبێ بۆ هەموو نوێژێک دەستنوێژ بگرێ و خۆی ببەستێ و نوێژ و ڕۆژوو بگرێ، ئەو ڕۆژانە نەبێ لەگەڵ سوڕی مانگەیدا یەک دەگرنەوە. حەفتەم، کۆرپەلە تەمەنی گەیشتە 90 ڕۆژ، زیاتر وایە لەو تەمەنەدا گیانی بەبەردا دەکرێ. هەشتەم، ئەگەر ژنێک پارچە گۆشتێک یان پارەیەکی لێ داکەوت، واتە نیشانەی دروستبوونی مرۆڤی تێدا دیار نەبوو، خوێنیشی هەبوو، ئەو خوێنە بە خوێنی فاسید دادەنرێت و دەبێ بۆ هەموو نوێژێک دەستنوێژ بگرێتەوە و خۆی شەتەک بدا تا خوێنەکە نەیەتە دەر و پیسی بکات. نۆیەم، ئایا ژن لە کاتی زەیسانیدا تەڵاق دەدرێ؟ زاناکان دەڵێن وەکو ژنی حەیزدار وایە، واتە تەڵاقەکەی بیدعەیە و هەندێ لە زانایانیش دەڵێن. تەڵاقی ناکەوێ ئەگەرچی جەماوەری زانایان دەیخەن. دەیەم، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ، سنوورێک نییە بۆ لای خوارووی پاکبوونەوەی ژنان کەوابوو ئەگەر دوای دە ڕۆژ لە منداڵ بوون یان کەمتر یان زیاتر پاکەوە بوو دەبێ خۆی بشۆرێ و خواپەرستی خۆی بکات. یازدەیەم، بەر لە 40 ڕۆژ زەیسانی پاکەوە بوو، پاشان خوێن هاتەوە و ئەویش بە ڕۆژوو بوو، دەبێ لەو ڕۆژانەدا خوێنەکە پەیدا بۆتەوە دەست لە نوێژ و ڕۆژوو هەڵگرێت، چونکە بە خوێنی نیفاس دادەنرێت تا پاک دەبێتەوە یان 40 ڕۆژەکە تەواو دەبێ. دوازدەیەم، ئایا ژنی زەیسان دەتوانێ قورئان بخوێنێ؟ قسەی ڕاست ئەوەیە کە دەتوانێ تا لە پاداشتی گەورەی قورئان خوێندن و بەجێ هێنانی ئەحکامەکانی تری ئیسلام بێ بەش نەبێ. سێزدەیەم، ئەو خوێنە لێڵ و زەردە لە ماوەی زەیسانیدا بە درێژایی 40 ڕۆژ دێتە دەر، بە نیفاس دادەنرێ و پاش 40 ڕۆژیش ئەگەر بە خوێنێکی ئاسایی دادەنرا و بەیناوبەین نەدەبڕا هەر خوێنی زەیسانیە ئەگینا خوێنی ئیستیحادەیە. چواردەیەم، ژنێک پاش دە ڕۆژ لە پاکبوونەوەی لە زەیسانی چەند دڵۆپێکی خوێنی دیت ئەگەر ئەو ڕۆژانە هاوکات نەبوون لەگەڵ سوڕی مانگانەدا خوێنەکە بە فاسید دادەنرێ واتە دەبێ درێژە بە نوێژ و ڕۆژوی خۆی بدات ئەگەر لەو ڕۆژانەشدا دەستی لە نوێژ هەڵگرتبێت و دەبێ قەزای بکاتەوە. پازدەیەم، دوای 40 ڕۆژ لە منداڵبوون خوێنەکەی گۆڕا، ئایا نوێژو ڕۆژوو بگرێ؟ بەڵێ، ژنی زەیسان ئەگەر لە سەرووی 40 ڕۆژەوە خوێنی دیت و نەگۆڕابوو، جا گەر هاوکات بوو لەگەڵ ماوەی سوڕانەوەی خوێنیدا، بە حەیز دادەنرێ، خۆ گەر هاوکات نەبوو لەگەڵیا، دەبێ خۆی بشۆرێ و نوێژ بکا و ڕۆژوو بگرێ. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی نۆیەم، لاپەڕە 35، پرس و ڕاوێژ لەسەر ژنان و جلوبەرگ و حیجاب. وەڵام، یەکەم، باڵاپۆشی بەو جلوبەرگە دەڵێن کە تەواوی جەستە دادەپۆشێ، دیارە دەم و چاو و هەموو خشل و زەمبەرێک دەگرێتەوە، واتە دەبێ ژنان لە ئاست خەڵکانی نامەحرەم دەم و چاو و هەموو شتێکی زینەت و سەرنجڕاکێشانیان داپۆشن و خۆیان دەرنەخەن بۆیان. دووەم، خۆ دەرخستن تبرج بەوە دەڵێن کە ژنان خشل و زەنبەر و جوانیەکانیان دەربخەن بۆ پیاوانی نامەحرەم. سێیەم، خۆ دەرخستن بە چەند شتێک دەبێ. ئەلیف، داماڵینی حیجاب و خۆ دەرخستن لەبەردەم پیاوانی نامەحرەمدا. با، هەندێ لەو زینەت و جوانیانەی دەربخا بۆ پیاوان کە ڕێگە نەدراوە بە دەرخستنی. جیم، پێکوتان بە زەویدا بۆ ئەوەی خڕخاڵ و بازن و پاوانەکانیان تەقەی بێت وە یان بە لار و لەنجە بچێتە بەڕێوە. دال، بە ناز و نووزەوە قسە بکات. ها، تێکەڵ لەگەڵ پیاوان بە هەر جۆرێک ناپەسند و ناشەرعی بێت، وەکو تەوقەگرتن و پاڵەپەستۆ. چوارەم، ئەو فەرموودەی کە دەڵێ، هەر کە کچەکان باڵغ بوون، دەم و چاو و دەستیان نەبێ، نابێ شتێکی تریان ببینرێ، لوجنەی دائیمە دەڵێ لاوازە. پێنجەم، ئەوی ڕێ بە ژنان دەدا دەری بخەن بۆ مەحرەمیان دەم و چاو و هەردوو دەستە، خرخاڵ و گوارە و بازن و ملوانکە و سەر و هەردوو پێیانە. شەشەم، نابێ ژنان لە بازاڕدا دەست و باسکیان دەربخەن، چونکە فیتنە خێزە و سەرنج ڕاکێشە، بە تایبەت کە پەنجەکانی پڕ بن لە ئەنگوستیلە و باڵەکانی لە بازن. حەفتەم، خۆ دەرخستن لای خزمەتگوزار، خادم، حەرامە و نابێ پێکەوەیش بە تەنها دابنیشن. هەشتەم، ڕوخسار دەرخستن لای نابینا و کوێر هیچ قەیدی نییە. نۆیەم، چاو ڕەش کردن بە کل و جوان کردنی ڕوخسار و دەرخستنی بۆ خەڵکانی نامەحرەم حەرامە. دەیەم، ئەو ژنانەی لە سک و زا نیشتوونەتەوە دەتوانن ڕوخساریان لای نامەحرەم دەربخەن، خۆ گەر دەری نەخەن و خۆیان بپارێزن باشترە. یازدەیەم، ژنی موسڵمان دەتوانێ لای ژنی کافر و خوانەناس لای سەرووی ناوکی و لای خوارووی ئەژنۆی دەربخات، بەڵام نێوان ئەژنۆ و ناوک بۆ هەموو ژنێکی موسڵمان و ناموسڵمانیش عەورەتە، ئەگەرچی خزمی زۆر نزیکیشی بێ. 12، کارەکەر دەبێ لای گەورەکەیدا نە خۆی دەربخات و نە خشل و زەنبەری، وە نابێ هەردوو پێکەوە لە شوێنێکی چۆڵدا خەڵوەت بکەن. سێزدەیەم، جلوبەرگی تەسک بۆ ژنان جگە لە ناشەرعیەتەکەی ئاسەوار گەلێکی خراپیشی لێدەکەوێتەوە. پێست تووشی حەساسیەت دەبێ، گوشار دەکەوێتە سەر گەدە و ڕیخۆڵە و ئەندامەکانی ناوەوە، نەزۆکی لێدەکەوێتەوە، گوشار دەکەوێتە سەر دەمار و ڕەنگەکان، ئینجا بەو هۆیەوە خوێنیش بەرز دەبێتەوە. لەوەیشەوە ڕۆیشتنیش لاواز دەکات. 14، پێویستە عەبا ئەم مەرجانەی تێدا بێت. ئەلیف، ئەوەندە ئەستوور بێ تا ژێرەکەی دەرنەکەوێ و نەیشڵکێ بە جەستەدا. بە، پان و پۆڕ بێ تەواوی جەستە داپۆشێ. جیم، تەنها لە پێشەوە کراوە بێ و کۆتایی قۆڵەکانی تەسک بێ. دال، پارچەیەکی سەرنجڕاکێش نەبێ، واتە نیشانە و وێنە و نووسینێکی وای پێوە نەبێ ببێتە مایەی سەرنجڕاکێشان. هە، لە جل و بەرگی ژنانی کافر و بەدکار نەکات. واو، بیدات بە سەریا نەک تەنها قۆڵی پێوە بکات. 15، ژنان دەتوانن پەرچەیەک بەکار بهێنن ڕوخساریان جگە لە هەردوو چاو یان یەکێکیان داپۆشن. بن باز دەڵێ، ئەو جۆرە ژنانە دەبنە موحەجەبەی شەرعی کە هیچ شتێک لە جوانی خۆیان دەرنەخەن، دیارە هەر وڵاتەی باو و عادەتێکی تایبەتی خۆی هەیە بۆ بەکارهێنانی عەبا، بەڵام هەر دەبێ ئەو مەرجانەی سەرەوەی تێدا بێ. 16، ئیبن عوثەیمین و ئیبن فەوزان دەڵێن، نابێ نیقاب وابێ دەموچاوی تێدا دەرکەوێ، واتە دەرکەوتنی کوڵم و پێڵو و برۆ و سەرتر و خوارتر دروست نییە، چونکە سەرنج ڕاکێشە. 17، ئیبن جبرین دەڵێ، نیقابێک لوت و برۆ و کوڵمی تیا دیار بێت دروست نییە، بۆیە دەبێ بە شێوەیەک بێت هیچ شتێک لە ژێرەوەی دەرنەکەوێ. 18، ژنان هەر ڕەنگێک هەڵبژێرن بۆ حیجاب لەگەڵ ڕەچاوکردنی مەرجەکانیدا دروستە. 19، هەر نێرینەیەک کە جێگەی گومان بێت ئەگەر مێرد منداڵیش بێت دەبێ ژنان خۆیانی لێ داپۆشن. پێغەمبەرمان صلی اللە علیه وسلم دەفەرموێ، هەر ژنێک بەدەر لە ماڵی مێردیدا جلوبەرگەکەی خۆی دابنێ لەبەریا دایماڵێ ئەوە بێگومان پەردەی نێوان خۆی و خودای ئەتک کردوە. مەبەست لەم فەرموودەیە ئەوەیە کە نابێ ژنان زۆر بە ئاسانی لەملا و لەولا جلوبەرگیان داماڵن و عەورەتیان ببینرێ، تا ناو و شۆرەتی بەدکرداری بکەوێتە دوایان، بەڵام لە شوێنێکی ئەمن و ئاسایشدا داماڵینی جلوبەرگ بۆ خۆ گۆڕین یان بۆ فێنکی یان بۆ هەر مەبەستێکی تری شەرعی قەیدی نییە. بیستەم، لە پێکردنی گۆرەوی ناسک و تەنک بۆ داپۆشینی پێ دروست نییە. 21، سەرپۆشی ناسک و تەنک سەر دانەپۆشێ دروست نییە. 22، لە پێکردنی پانتۆڵ بۆ ژنان دروست نییە، چونکە بۆتە باو و عادەت پیاوان لە پێی دەکەن. پێغەمبەریش صلی اللە علیه وسلم نەفرینی کردووە لەو ژنانەی کە خۆیان دەشوبهێنن بە پیاوان. 23، نابێ ژنان جل و بەرگێ لەبەر بکەن کە وێنەی ئینسان و ئاژەڵی پێوە بێ. 24، نابێ ژنان جل و بەرگێ لەبەر بکەن عەورەتیان دانەپۆشێ کورت بێت یان تەنک. 25، ئەو جل و بەرگانەی تایبەتن بە ژنانی کافر و بەدڕەوشتەوە نابێ ژنانی ئیماندار لەبەری بکەن. 26، نابێ ژنان لە جل و بەرگەکانیاندا کون هەبێ و لەوێوە لاق و قاچ و قۆڵیان وەدەرکەوێ. 27، نابێ ژنان کاتێ دەردەچن عەباکەیان لەسەر شان کەن وەکو پیاوان بەڵکو دەبێ بیدەن بە سەریاندا. 28، ژنان و کچانی قوتابی نابێ لە هیچ بۆنەیەکدا جلوبەرگی تەسک و تروسک لەبەر بکەن، چونکە دەبێتە مایەی وروژانی هەوا و هەوەسی گەنج و لاوەکان. 29، نابێ ژنان دەست و باڵیان بۆ خەڵکانی نامەحرەم دەربخەن. 30، شێخ ئیبن جبرین دەڵێ نابێ ژنان لە لای خەڵکانی نامەحرەم دەم و چاو و ڕوخساریان دەربخەن. 31، دەرخستنی دەم و چاو و دەست و پێ لای خەڵکانی نامەحرەم حەرامە. 32، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، حاڵەتی شیاو و لایەق بە ژنانەوە ئەوەیە هەمیشە لە ماڵەوە بن و تا زەرورەت ڕوو نەدا دەرنەچن، چونکە هەر کە دەرچوون شەیتان تەماحیان تێدەکا و چەواشەیان دەکا و خەڵکانیش پێیان چەواشە دەبێ، مەگەر کەسێ خودا بە بەزەیی خۆی ڕەحمی پێ بکات، بەڵێ حەقە ژنان تا پێویست نەبێ لە ماڵ نەچنە دەر، ئەویش بە ئەو پەڕی خۆ داپۆشین و لەبەرکردنی جلوبەرگی باڵاپۆش و بەکارنەهێنانی بۆنی خۆش بە تایبەت لە بازاڕ و شوێنە قەرەباڵغەکاندا. 33، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، دوو دەستە هەنە جەهەننەمین و نەمدیتوون، واتە دوایی پەیدا دەبن، دەستەی دووەم کە مەبەستی ئێمەیە لەم جێگایەدا ژنگەلێکن پۆشتەن و ڕووتن، جلوبەرگێکی ناسک و تەنکیان لەبەردایە، بەلار و لەنجە دەچن، پێڵاوی پاژنە بەرز لە پێ دەکەن، قژی سەریان لە دواوە بەرز بۆتەوە دەڵێی دووجی حوشترە، واتە قژیان کۆ دەکەنەوە لە پشت سەریانەوە دەیبەستن و سەریانی پێ گەورە دەکەن. دیارە ئەمەیش کارێکی حەرامە و نابێ ژنان بیکەن. 34، نابێ ژنان لە لای خەڵکانی نامەحرەمدا ناوقەدیان شەتەک بدەن و بەژن و باڵایان باریک نیشان بدەن. چونکە بەوە قەبارەی کڵۆک و سمتیان دەردەکەوێ و دیارە ئەوەیش حەرامە. 35، نابێ ئەو جل و بەرگەی لەبەر دەکرێت نوسینێکی پێوە بێت نەزاندرێ چیە، چونکە گەلێ جار شت دەنوسرێت بە ئینگلیزی یان فەڕەنسی ماناکەشی قێزەون و خراپە. 36، شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ، هەر جل و بەرگێک یان هەر فەروەیەک لە پێستی ئەو حەیوانانە دروست بکرێت کە بە دەباغ پاک دەبێتەوە لەبەرکردنی حەڵاڵە، کەوابوو ئەگەر پێستی سەگ و بەراز بوو نابێ لەبەر بکرێن، چونکە ڕای زۆربەی زانایان لەسەر ئەوەیە کە پێستی ئەو دوانە دەباغی نایەت. 37. مەلەوانگەی ژنان ئەگەر شوێنێکی شیاو و گونجاو و تایبەت بە ژنانەوە ئامادە کرابوو بۆ مەلەکردن تێیدا، دەبێ هەرگیز نێوان ئەژنۆ و ناوچان ڕووت نەکەن و بە شتێکی قایم و مەحکەم ئەو نێوانە داپۆشن. 38. لەبەرکردنی ئەو جل و بەرگە کە ئایەتێکی قورئانی لەسەر نووسرابێ یان شەهادەتەین قەیدی نییە، بەڵام دەبێ ڕێزی لێ بگیردرێ و پێوەی نەخەوێ و نەچێتە دەستشۆیی و لەسەریشی دانەنیشێ. 39. زێدەڕۆیی لە جلوبەرگدا و سەرفکردنی پارە و پوولێکی زۆر بۆی، لە ئیسلامدا کارێکی ناپەسندە، بۆیە پێویستە کە زیاتر ژنانی ئیماندار لە خوا بترسن و میانەڕەو بن لە جلوبەرگدا، چونکە ئەو ماڵ و سامانە لە ڕۆژی قیامەتدا پرسیار و وەڵامی لەسەرە، چۆنت پەیدا کرد و چۆنت سەرف کرد؟ 40. هەندێک کەس دەڵێن، ژنی خاوەن شەڕەف کەی پێویست بە حیجاب هەیە؟ بێگومان ئەوە قسە و پووچوونێکی ناڕەوایە و لەگەڵ قورئان و فەرموودەکان و عەقڵ و سروشتی مرۆڤدا دژ دەوەستێ، چونکە بێشک کە هەموو ژنێکی متبرجە و خۆ دەرخەر پیاوان تەماحی لێ دەکەن و تووشی ئازار دەبێ و بەدەستیانەوە. ئەگەرچی خاوەن حیفەتیش بێت، دووریش نییە شەیتان لە خشتەی بەرێ، دڵنیاش بن ژن ئەگەر شەریفیش بێت بە حیجاب شەرافەتەکەی زیاد دەبێ. 41، خۆ دەرخستن تەنانەتی لە وڵاتە کافرەکانیشدا ڕەوا نییە، بەڵکو دەبێ لە هەر شوێنێکیدا بن لە پیاوانی نامەحرەم خۆ داپۆشن، ئەگەرچی ئەو پیاوانە خوانەناسیش بن. 42، لەبەرکردنی جلوبەرگی تەسک و تروسک و ناسک و باریک ناڕەوایە و دروست نییە، چونکە بەرەنجام دەبێتە باو و ئولفەی پێوە دەگیردرێ و جلوبەرگی قایم و شەرعی دەخرێتە ئەو لاوە. ئاگادار کردنەوەیەک. هۆی سەرەکی بۆ لەبەرکردنی جلوبەرگی تەسک و تروسک و ناسک و باریک خۆدەرخستن دەگەڕێتەوە بۆ. ئەو خاڵانەی خوارەوە. یەکەم، لاوازی ئیمان و بێترسی لە خودای گەورە و بەدەسەڵات، چونکە ژن کە سزا و تۆڵەی خودای لەبیر بردەوە، بێشک هەرچی دڵی بیخوازێ دەیکا و هەوڵی بۆ دەدا، چونکە شەیتان لەو ڕێگەیەوە زاڵ دەبێ بەسەریا و بۆ خۆیشی دڵنەرم و دڵناسکە و دوای ئارەزووەکانی نەفسی دەکەوێ، بۆیە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، دەفەرموێ، جەهەننەمم دی دەبینم زۆرینەی خەڵکەکەی ژنانن. دووەم، پەروەردەی فاسید و تێکچوو، بێ سۆ هەر خێزانێک گرنگی بە پەروەردەکردنی نەدرێ و پشتگوێ بخرێت، ڕێگەی گومڕایی و هەڵە دەگرێ و سەرلێشێواو دەبێ، چونکە منداڵان بە تایبەتی کچە لاوەکان چاو لە ماڵەوەیان دەکەن، ئەگەر دیتیان دایکیان متبرجە و ڕووتە، ئەوا ئەوانیش خۆیان ڕووت دەکەنەوە. سێیەم، میدیاکان، ئاشکرایە لەگەڵ زۆربوونی هۆکارەکانی ڕاگەیاندن، دوژمنانی ئەخلاق و ڕەوشتیش گرنگیەکی ئێجگار زۆریان داوە بە ڕووخاندنی ئەخلاق و قیەم، بە تایبەتی بۆ دەرهێنانی ئەو مرواریە داپۆشراو و فڕێدانی بۆ ناو گەنگاوەکانی بێ ڕەوشتی و سروشت نزمی. چوارەم، لاسایی کردنەوە. بەڵێ لەم سەردەمەدا خۆمان تێیدا دەژین، هۆکاری سەرلێشێواوی و چەواشەکردن و لە خشتەبردنی ژنان زۆر بووە، بە شێوەیەک زۆرێکی زۆرینە ژنانی بە کوێرانە لاسایی دەکەنەوە و جێگە پێیان هەڵدەگرن و خۆ دەشوبهێنن بە ژنانی خۆراواوە کە هەموو ئاواتێکیان خۆ دەرخستنە، بێ گوێدان بە باری ئەخلاق و ڕەوشتبەرزی، دەبینین سەدمەخابن ژنێکی مسوڵمان و خاوەن ئیمان ڕێک بە ڕێک هەنگاو بە هەنگاو جێگەپێی ژنانی خۆراوا هەڵدەگرێ و شوێنی ئەخلاق نزمی ڕووخاوی ئەوان دەکەوێت. پێنجەم، هاوڕێی خراپ و فاسید، دەتوانین بڵێین لە هۆکارەکانی تر خراپتر و زیان بەخشترە، لە کۆنەوە گوتراوە، الصاحب ساحب، هەرچی ئەخلاق و قیەمی چاک هەیە لە مرۆڤدا هاوڕێی خراپ و بەدکردار لەگەڵ خۆی دەیبات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی دەیەم لاپەڕە 44 پرس و ڕاوێژ لەسەر ژنان و نوێژ کردن وەڵام، یەکەم، شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ. هیچ جوداوازیەک لە نێوان نوێژی ژن و پیاودا نیە و ئەو جیاوازیەش کە هەندێ لە زاناکان باسی دەکەن هیچ بەڵگەیەکی لەسەر نیە و ئەو فەرموودەی وصلوا کما رایتمونی اصلی گشتگیرە و ژن و پیاو تێیدا یەکسانە. سوننەت ئەوەیە ژنان وەکو پیاوان نوێژ بکەن و لە ڕکوع و سوجدە و خوێندندا وەکو یەکن. دووەم، ئەگەر نوێژی کرد و هەندێ لە عەوڕەتی بە دەرەوە بوو وەکو لاق و پێی و سەر و تا دوایی ئەو نوێژەی نادروستە. سێیەم، ژنان دەبێ لە نوێژدا تەواوی جەستەیان داپۆشن دەم و چاو و دەستیان نەبێ، خۆ گەر پیاوێکی نامەحرەم لەوێ ئامادە بوو دەبێ ئەوانیش داپۆشرێن. چوارەم، لەو جێگایانەدا سوننەتە دەنگ بەرزکردنەوە لە نوێژدا بۆ پیاوان بە سوننەت و فەرزەوە بۆ ژنانیش سوننەتە، مەگەر نامەحرەم لەوێ بێ و بە دەنگەکەی لە خشتە بچێت، یان مەگەر سەر لە خەڵکی تر تێک بچێت بەهۆی دەنگ بەرزکردنەوەی ئەو. پێنجەم، لەبەرکردنی ئەو جلوبەرگەی وێنە و خاچی پێوەیە حەرامە، ئەگەر بەو جلوبەرگەوە نوێژ کرا نوێژەکە دروستە بەڵام گوناهبار دەبێ. شەشەم، ئەگەر لە نوێژدا پژمی دەتوانێ بە هێواشی و نهێنی لە دڵا الحمدللە بکات. حەفتەم، ئاماژە لە نوێژدا تۆ لە نوێژدایت کەسێک پرسیارێکت لێ دەکات تۆش بە سەر یان بە دەست ئاماژەی بۆ دەکەیت و بەوە تێدەگەیەنیت قەیدی نیە. هەشتەم، شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، جموجۆڵی زۆر نوێژ بەتاڵ دەکاتەوە، بۆیە ئەگەر کەسێک وای زانی زۆر جوڵاوەتەوە دەبێ نوێژەکەی بکاتەوە، بەڵام دیاری کردنی جموجۆڵ بە سێ جار بۆ بەتاڵ کردنەوەی نوێژ قسەیەکی لاوازە و بەڵگەیەکی لەسەر نیە. نۆیەم، پێویستە لەو جێگایانەی لە کاتی نوێژدا بە تایبەت دوور کەوینەوە کە دڵمان ڕادەکێشێ و سەرقاڵمان دەکات لە نوێژەکە، بۆیە دەبێ هەر جێگایەک وێنەی تیا هەڵواسرابێ یان شتێکی سەرنجڕاکێشی تێدا بێت دەبێ لێی دوور کەوینەوە. دەیەم، لە کاتی سوجدەدا سوننەتە ژن و پیاو هەردوو ئانیشکیان لە زەوی بەرز بکەنەوە، هێز بخەنە سەر هەردوو لەپی دەستیان. یازدەیەم، ئەگەر کەسێک لە نوێژدا خوێنی لووتی بەربوو، ئەگەر خوێنەکە کەم بوو دەتوانێ بە شتێک بیسڕێ و بەردەوام بێت لەسەر نوێژەکەی، خۆ گەر زۆر بوو دەبێ نوێژەکەی ببڕێ و خۆی خاوێن پاک بکاتەوە پاشان لە سەرەتاوە تێ هەڵچێتەوە. 12، ئەگەر کەسێک لە نوێژدا بوو زەنگی دەرگا لێدرا، ئەوا گەر ئەو نوێژە نوێژی سوننەت بوو دەتوانێ بیبڕێ و بچێ بزانی کێیە، خۆ گەر نوێژی فەڕز بوو نابێ پەلە بکات مەگەر زۆر زەروور و پێویست بێت، واتە ئەگەر بە دەمیەوە نەچێت کارەکەی لە دەست بچێت، خۆ ئەگەر بە چەپڵە و تەسفیق ئاگادار بوو قەیدی نییە ئەگەرچی نوێژخوێنەکە ژنیش بێت. 13، ئەگەر ژنێکی دووگیان تووشی میزە چرکێ هات، پێویستە بۆ هەموو نوێژێک وەکو خاوەن ئیستیحازە دەست نوێژ بگرێ و بە لۆکە و توند خۆی شەتەک بدا و نوێژەکانی بکات. 14، ئەگەر لە دەشت و چۆڵاییەکا بوو، نەیدەزانی ڕووگەل لە کوێیە، ئینجا پاش هەوڵێکی زۆر بۆی دۆزیەوە و جیهەتێکی هەڵبژارد بۆ ڕووگە و ڕووی تێکرد، جا بۆ دوایی دەرکەوت قیبلە نەبووە، ئەوا نوێژەکەی دروستە و قەزای ناوێ، خۆ گەر لە ماڵەوە بوو دەبێ قەزای بکاتەوە. 15، دزی نوێژ لە هەموو دزیێ خراپترە، دزی نوێژ ئەو کەسەیە کە مافی نوێژ نەپارێزێ، واتە ئەندازەی مانەوەی نێوان ڕکوع و سوجدە و تا دوایی ڕەچاو نەکات، لەبەر ئەوە پێغەمبەر علیە الصلوە و السلام فەرموویەتی، خراپترین دز ئەو دزەیە کە دزی لە نوێژەکەی دەکات. 16، ئەگەر لە نوێژدا باوێشکی بۆ هات دەبێ هەوڵدا نەهێڵێ چونکە شەیتان لەوێوە خۆی دەکاتە ژوورەوە، مەبەست ئەوەیە لەو کاتەدا دەست بگرە بە دەمتەوە و مەهێڵە بێت. 17، ئەگەر لە ناو فڕۆکەدا بوو جل و بەرگەکەی نوێژی نەبوو ترسی ئەوەشی هەبوو تا دەگاتە جێ و خۆی خاوێن دەکات کاتی نوێژەکە لە دەست دەچوو، لە حاڵەتی وا دەتوانێ بەو جل و بەرگەوە نوێژ بکات. 18، ئەگەر لەناو فرۆکەدا بوو کاتی نوێژ هات و فڕۆکە هەر لە ڕۆیشتندا بوو، لەوانەشە بەر لە نیشتنەوەی نوێژەکەی لە کیس بچێت، دەبێ چەندە بۆی دەکرێ ڕووی بکاتە ڕووگە و نوێژەکەی ئەنجام بدات. 19، ئەگەر دەیزانی بەر لە ڕۆیشتنی کاتی نوێژەکەی فڕۆکەکە لە جێگایەک دەنیشێتەوە و دەتوانێ نوێژەکەی بکات، یان ئەو نوێژە لەگەڵ نوێژی تردا کۆ دەکرێتەوە، وەکو نیوەڕۆ لەگەڵ عەسر و مەغریب لەگەڵ عیشا، و فریای کردنیان دەکەوت بەر لە نەمانی کاتی نوێژی دووەم. ئەوە وەکو زانایان دەڵێن لەناو فڕۆکەکەدا چۆن بووی دەلوێ بیکات. بیستەم، ژنان لە کاتی نوێژدا دەتوانن منداڵ بە کۆڵ یان بە باوەش هەڵبگرن بە مەرجێ پاک و خاوێن بێت پێویست بە هەڵگرتن بکات، واتە ئەگەر هەڵینەگردرێ بیکاتە هەرا و کێشە و نوێژەکەی لێ تێک بدات. 21، شێخ ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، ئەگەر ژنێک مێردەکەی نوێژنەکەر بوو، دروست نییە لە لای بمێنێتەوە ئەگەرچی منداڵیشی لێی ببێ، وە نابێ ڕێ بدات سەرجێیی لەگەڵ بکات، چونکە نوێژنەکەر بە پێی ڕاولۆچوونی هەندێ لە هاوەڵان و پاشینان بە کافر دادەنرێت. 22، ئەگەر ژنێک لە حەرەمی کابەدا خەریکی نوێژ بوو، منداڵەکەی دیار نەما، ئایا دەتوانێ نوێژەکەی ببڕێ و بەدوایدا بچێت؟ بەڵێ، حەقە بەر لەوەی دەست بکات بە نوێژ هەوڵبدات منداڵەکەی دامرکێنێ بۆ ئەوە ون نەبێ، جا گەر پاش ئەو هەوڵانە ون بوو دەتوانێ نوێژەکەی ببڕێ و دوای بکەوێ. 23، لە کاتی نوێژی نیوەڕۆدا خوێندکارێک دەچێتە ژووری تاقیکردنەوە، تاقیکردنەوەکەشیان دوو کاژمێر دەخایەنێ، دەبێت چی بکات لەبارەی نوێژەکانیەوە، ئەگەر دەرفەت هەبوو لەو ماوەیەدا نوێژەکەی بکات هەوڵدات بیکات، ئەگینا لەگەڵ عەسری کۆی بکاتەوە. 24، ئەگەر ژنێکی نەخۆش بیەوێ نوێژ بکات، لە کاتی سوجدەدا پێویست دەکات پشتییەک یان هەر شتێکی دی لەبەردەمیا دابنێ و سوجدە لەسەر ببات، نەخێر نابێ شتی وا بکات، چونکە کاری وا لە سوننەتدا نەهاتووە، بەڵکو بە کەڕاهەتەوە نزیکە. بەڵکو هەر ئەوەندە پێویستە کە لە کاتی سوجدەدا پتر لە ڕکوع بچەمێتەوە. 25، دواخستنی نوێژ بە هۆی نەخۆشیەوە دروست نیە، بەڵکو هەر کات نوێژ بوو دەبێ چۆن دەتوانێ خێرا بیکات، بە ڕاوەستانەوە، بە دانیشتنەوە، لەسەر تەنیشت، لەسەر پشت. سەڕەڕای ئەمەیش دەتوانێ نیوەڕۆ و عەسر و شێوان و خەوتنان پێکەوە بە جمع التاخیر یان بە جمع التقدیم ئەنجام بدات. 26، ئەگەر ژنێک کاتێ لە خەو هەستا خۆر کەوتبوو ئایا دەتوانێ پێش نوێژە فەڕزەکە سوننەتەکەی بەیانی بکات؟ بەڵێ هەر کەسێک بە خەبەر نێت دوای خۆر هەڵاتن نەبێ دەتوانێ لە پێشەوە سوننەتەکەی پێش بەیانی بکات ئینجا فەڕزەکە بکات. 27، ئایا پیاو دەتوانێ ڕێ لە ژنەکەی بگرێ بچێت بۆ مزگەوت؟ ئەگەر بە شێوەی شەرعی خۆی داپۆشێ بۆی نیە ڕێی لێ بگرێ. 28، ئایا ژنی حەیزدار دەتوانێ بچێتە ناو مزگەوتەوە؟ وەڵام، هەر جێگایەک ئامادە کرابێ بۆ نوێژ، ژنی زەیسان و حەیزدار بۆیان نیە بچنە ناوی و تێیدا بمێننەوە، بەڵام بە شێوەی تێپەڕبوون قەیدی نیە. 29، چاونوقاندن لە نوێژدا مەکروهە، بەڵکو خوو و باوی ئاگرپەرستەکانە، یان خووی یەهودە، بۆیە بێ هیچ هۆکارێک نابێ. 30، لاکردنەوە لە نوێژدا بەلای ڕاستدا یان بەلای چەپدا بەبێ هۆکاری پەسەند مەکروهە و حەقە نەکرێ. 31، ئەو چرکانەی لە نوێژدا پەیدا دەبن و لە چرکەی میز دەچن، تا یەقینمان نەبێ میزە، نە دەست نوێژ هەڵدەوەشێنێتەوە، نە نوێژ بەتاڵ دەکاتەوە. 32. ئەگەر کەسێک لە نوێژەکەیدا کەوتە گومانەوە ئاخۆ سوڕەتی فاتیحەی خوێندووە، ئەو دوو دڵی و گومانە هیچ کاریگەری بۆ نوێژەکەی نابێ و قەیناکات، خۆ ئەگەر دووبارەی کردەوە سوجدەی سەهوی ناوێ. 33، ژنێک ڕۆژێک یان دوو ڕۆژ بەر لە منداڵ بوون خوێنی بە خۆیەوە دیت، ئەوا حیسابی زەیسانی بۆ دەکرێ و نابێ نوێژکات، خۆ گەر ئێش و ئازاری هەبوو خوێنی نەبوو ئەوا دەبێ نوێژکات. 34، ئەو هەوایای لە فەرجی ژنانەوە دەردەچێ ئەگەرچی دەنگیشی لێوە بێت دەستنوێژ ناشکێنێ. 35، ئەو تەڕاییە پاش دەستنوێژ لە فەرجی ژنانەوە دەردەچێ ڕێ لە قورئان خوێندن و نوێژە فەرزە سوننەتەکان ناگرێ. 36، نوێژکردن بە نیقابەوە مەکروهە، چونکە پێویستە بە ڕووتی تەوێڵ و لووت بخرێتە سەر زەوی. 37، ئەگەر ژنێک بەهۆی ڕۆیشتنی بۆ نوێژی تەڕاویح هەندێ لە ئیشوکارەکانی ماڵەوەی بۆ نەدەکرا، حەقە لە کاتی ئاوادا نەچێ، چونکە ئیش و کاری ماڵەوە واجبە، بەڵام ڕۆیشتن بۆ مزگەوت موباح و ڕێپێدراوە، خۆ دیارە لەبەر کاری موباح دەست لە واجب هەڵناگیرێ. 38، ئەگەر ژنێک لە کاتی سوجدە بردندا قژی بەردابیەوە و بەری سوجدەکەی لێگرت، ئەوە ئەگەر لە کاتی سوجدەدا تەوێڵی ڕووت بێت باشترە. 39، ئەگەر ژنێک لە نوێژدا ئاوێکی سپی لە فەرجیەوە هاتە دەر، بێگومان ئەو ئاوە پیسە، واتە دەبێ دەستنوێژ بگرێتەوە و بە هەر جێگایەکیشی کەوتبێ دەبێ بیشۆرێت. خوێنەری بەڕێز. ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی یازدەیەم، لاپەڕە 50، پرس و ڕاوێژ لەسەر نوێژگێڕانەوە. وەڵام، یەکەم، ئەگەر ژنێکی زەیسان یان خاوەن حەیز بەر لە بانگی بەیانیەوە پاکەوە بوو، دەبێ نوێژەکانی شێوان و خەوتنانیش بکاتەوە. دووەم، ئەگەر ژنێک بەر لە مەغریب پاکەوە بوو، دەبێ نوێژەکانی نیوەڕۆ و عەسریش بکاتەوە. سێیەم، ئەگەر ژنێک بەهۆی ئێش و ئازاری منداڵبوونەوە، ڕۆژێ دوو ڕۆژ بێ توانا و بێ ئاگا بوو لە نوێژەکانی و خوێنیشی نەبوو، دەبێ قەزای نوێژەکانی بکاتەوە، چونکە ئەو حاڵەتە نابێتە هۆکار بۆ نوێژ نەکردن، ئەمە لەلایەکەوە. لەلایەکی ترەوە ئەو چەند ڕۆژە خوێنی نەبووە تا بە زەیسان دابنرێ. چوارەم، ئەگەر ژنێک کاتژمێر یەکی پاش نیوەڕۆ کەوتە بێ نوێژییەوە و هێما نوێژی نیوەڕۆکەی نەکردبوو، ئایا حەقە نوێژەکەی نیوەڕۆ بکاتەوە؟ بەڵێ پێویستە نوێژەکەی بکاتەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی دوازدەیەم، لاپەڕە 51، پرس و ڕاوێژ لەسەر نوێژگێڕانەوە بە قەزا، وەڵام، یەکەم، هەر نوێژێک لە کاتی خۆیدا نەکرا پێویستە بە شێوەی تەرتیب واتە یەک لە دوای یەک قەزا بکرێتەوە، بۆ نموونە، بەیانی، نیوەڕۆ، ئینجا عەسر و تا دوایی. دووەم، ئەو کەسەی لە دوای هەڵاتنی خۆرەوە نوێژی بەیانی دەکات شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێت دەفەرموێ، ئەگەر بە دەست ئەنقەست و تەممەڵی بێت بەلای تەواوی زانایانەوە پێی کافر دەبێ، بۆیە حەرام و قەدەغەیە کە موسڵمان لە کاتی خۆیدا شەو نەخەوێ تا بتوانێ بە ڕێک و پێکی لە کاتی خۆیدا نوێژەکانی ئەنجام بدات. سێیەم، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، هەر کەسێک دەست ئەنقەست نوێژ تەرک بکات ناتوانێ قەزای بکاتەوە، بەڵکو دەبێ تەوبە بکات و پەشیمان بێتەوە و بڕیار بدات جارێکی تر کاری وا نەکات، خۆ گەر نوێژێکی لەبیر چوو یان لەبەر نەخۆشی بۆی نەکرا یان لە خەو خەبەری نەبۆوە دەبێ ئەوانە قەزا بکاتەوە. چوارەم، ئەگەر ژنێک لە حەیز پاکەوە بوو هێمان کاتیش ئەوەندەی مابوو خۆی بشۆرێ و نوێژەکەی بکات کەچی نەیکرد دەبێ ئەو نوێژە بە پەلە بکاتەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی سیازدەیەم، لاپەڕە 52. پرس و ڕاوێژ لەسەر نوێژە سوننەتەکان. وەڵام، یەکەم، نوێژی چێشتەنگاو کە صلاة الاشراق یشی پێ دەڵێن، دەبێ لە سەرەتای کاتەوە بکرێت، زاناکان دەڵێن، کە خۆر هەڵهات و بەرزەوە بوو گەرمی کرد، چاک وایە لەو کاتەدا بکرێ و دوانەخرێ بۆ دواتر، لای خوارووی ئەو نوێژە دوو ڕکاتە، لای سەرووشی دیاری نەکراوە، شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێ. دووەم، صلاة التسابیح، لیژنەی فەتوای هەمیشەیی سعودیە دەڵێن، ئەو فەرموودەی لەبارەی صلاة التسبیحەوە هاتووە صحیح نییە، شاذ و منکر و مەتنن، وە پێچەوانەی گشت ئەو فەرموودانەی لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم هاتوون لەبارەی نوێژی سوننەتەوە، تەنانەتی شێخ الاسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ هیچ زانایەک بە موستەحەبی نەزانیوە، چونکە ئەو ڕیوایەتە ناڕاستە. سێیەم، ئەگەر بانگی بەیانی گوترا و هێما نوێژی وەتری بۆ نەکرابوو دەبێ چی بکات؟ شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، هەڵیگرێ بۆ کاتی چێشتەنگاو، ئینجا کە خۆر بەرزەوە بویەوە بزانێ ئەگەر عادەتی وا بووبێ سێ ڕکات وەتری کردبێ و ئێستا لەبەر نەخۆشی یان لەبەر خەبەر نەبوونەوە لە خەو بۆی نەکرابوو ئێستا چوار ڕکات نوێژی چێشتەنگاو بکا و دوو سەلام بداتەوە، خۆ گەر عادەتی وابوو پێنج ڕکعەتی کردووە ئێستا شەش ڕکعەت بکا و سێ سەلام بداتەوە. چوارەم، کەسێک نوێژێکی سوننەتی دابەست، یان لە ڕۆژێکی سوننەتدا بەڕۆژوو بوو، دەتوانێ نوێژەکە ببڕێ و ڕۆژووەکەشی بشکێنێ، ئەگەرچی چاک وایە هەردوو تەواو بکات، حەج و عومڕە نەبێ، ئەم دوانە کاتێ دەستی پێکردن هەر دەبێ تەواویان بکات، ئەگەرچی سوننەتیش بن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی چواردەیەم لاپەڕە 53. پرس و ڕاوێژ لەسەر نوێژی تەوبە، صلوە التوبە، وەڵام، لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم وەرگیراوە، هەر بەندەیەک گوناحێ بکات پاشان دەستنوێژێکی تێر و تەسەل بگرێ ئینجا دوو ڕکەعات نوێژ بکا و داوای لێبوردن لە خودا بکات خودا لێی وەردەگرێ و تەوبەی قبوڵ دەکات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی پازدەیەم، لاپەڕە 53. پرس و ڕاوێژ لەسەر نوێژی صلات الاستخارە. وەڵام، یەکەم، ئەم نوێژەیش وەکو نوێژە سوننەتەکانی تر دەکرێ، ئینجا پاش سڵاودانەوە ئەم دوعایە دەخوێنێ لە خودا دەپاڕێتەوە، اللهم انی استخیرک بعلمک، تەواوی دوعاکە لە کتێبەکانی ئەذکاردا هاتووە. دووەم، ئەگەر خەریکی نوێژی وەتر بوویت و بانگی بەیانی بوو، تەواوی بکە و هیچ قەیدی نییە. سێیەم، ئەگەر کەسێک لە سەرەتای شەوەوە وەترەکەی کرد، پاشان بۆ ئاخیری شەویش هەڵسا بۆ شەونوێژ، دوو ڕکەعات دوو ڕکەعات نوێژ بکات، ئیتر وەتر بۆ ئەو نییە، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، لا وتران فی لیلە، واتە لە شەوێکدا دووجار وەتر ناکرێ. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی شازدەیەم، لاپەڕە 54، پرس و ڕاوێژ لەسەر نوێژی، صلاة الضحی. وەڵام، نوێژی چێشتەنگاو سوننەتە، لەگەڵ بە دەرکەوتنی خۆری بەرەبەیان بۆی هەیە دوو ڕکەعات نوێژی سوننەتی چێشتەنگاو بکات، جا ئەگەر کارمەندێکی دەوڵەت یان کرێکارێک ئەوەندە ماوەی بۆ دەڕەخسا بیکات با بیکات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی حەڤدەیەم، لاپەڕە 54، پرس و ڕاوێژ لە سەر نوێژی، صلاة الحاجە و صلاة حفظ القرآن. وەڵام، بۆ ئەم دوو نوێژە شێخ ابن عثیمین ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، لە بارەیانەوە هیچ فەرموودەیەکی باوەڕپێکراو نەهاتووە، دیارە تا بەڵگە نەبێت ناچەسپێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی هەژدەیەم، لاپەڕە 55، پرس و ڕاوێژ لەسەر نوێژی بەکۆمەڵ بۆ ژنان، صلاة الجماعە. وەڵام، یەکەم، ئایا بانگ و قامەت کردن بۆ ژنان سوننەتە؟ لیژنەی هەمیشە کاری سعودیا دەڵێ، نە بانگ نە قامەت بۆ ژنان سوننەت نییە، ئیتر بە تەنها نوێژ بکەن یان بە کۆمەڵ، بەڵکو تەنها بۆ پیاوان سوننەتن. وەکو لە فەرموودەکانەوە دەردەکەوێ. دووەم، ژنان دەتوانن لە نوێژی فەرز و تەڕاویحدا پێشنوێژی بۆ یەکتر بکەن، بەڵام پێشنوێژی ژنان نابێ وەکو پێشنوێژی پیاوان لە ڕیزەکە دەرچن، بەڵکو دەبێ لە ناوەڕاستی ڕیزەکەدا ڕاوەستن. سێیەم، شێخ ئیبن عوثەیمین دەڵێ، نوێژی ژنان لە ماڵەوە لە نوێژی مزگەوتی حەرامیش خێری گەورەترە، چونکە ئەم فەرموودەیەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، وبیوتهن خیر لهن، سەرەڕای ئەمەیش لە ماڵەوە باشتر لە فیتنە و خراپە دەپارێزرێن. چوارەم، ئەگەر نوێژگای ژنان بە پەردەیەک یان بە دیوارێک لە پیاوان جیاکرایەوە، لە حاڵەتی ئاوادا ڕیزی یەکەم بۆیان باشترە تا ڕیزەکانی تر، چونکە لەم حاڵەتەدا مەترسی تووشبوونی فیتنەیان لێ ناکرێ، بەڵام ئەگەر ئەو پەردە و دیوارە نەکرابوو ڕیزی دواوە باشترە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی نۆزدەیەم، لاپەڕە 56. پرس و ڕاوێژ لەسەر نوێژی هەینی بۆ ژنان. وەڵام، یەکەم، ئەگەر ژنان لەگەڵ ئیمامدا نوێژی هەینیان کرد دروستە و فەرزەکەی نیوەڕۆیان لە کۆڵ کەوتووە، خۆ گەر لە ماڵەوە کردیان دیارە دەبێت چوار ڕکاعەتەکەی نیوەڕۆ بکەن. دووەم، نوێژ بە کۆمەڵ نوێژی جەماعەت ئەگەرچی سوننەتیش بێت یان نوێژی هەینی لەگەڵ ئیمامێک لە تەلەفیزیۆن و ڕادیۆوە دروست نیە با گوێی لە دەنگی ئیمامیشەوە بێت. سێیەم، ئەگەر ژنان لە نوێژدا دەستکێشیان کردە دەست قەیدی نیە. چوارەم، نوێژ لە مزگەوتێکدا کە نە ئیمامەکە دەبینرا و نە نوێژخوێنەکانیش بەڵکو تەنها دەنگیان دەبیسرا دروستە. پێنجەم، لە ڕیزی نوێژ بە کۆمەڵدا حەقە ژنان هەمیشە لە دوای ڕیزی پیاوانەوە بن، خۆ گەر لە ڕیزی پیاوەکاندا جێ نەما بۆ پیاوان، دەتوانن لەبەر ناچاری لە پشت ژنەکانەوە نوێژ دابەستن. شەشەم، ئەگەر ژنان و پیاوان پێکەوە نوێژیان بە کۆمەڵ دەکرد، دەبێ ژنان لە پشت پیاوەکانەوە ڕاوەستن ئینتر ئەو پیاوانە مەحرەمی ژنەکان بن یان نا. حەفتەم، نوێژ بە کۆمەڵ بۆ ژنان موباحە نەک سوننەت، چونکە هیچ فەرموودەیەک نیە بە ڕاشکاوی سوننەتیەتی بگەیەنێت. هەشتەم، قسەی ڕاست ئەوەیە کە پێشنوێژیکردنی ژنان بۆ نێرینە ئەگەرچی منداڵیش بێ دروست نیە. نۆیەم، دەتوانرێ لە مزگەوتێکدا لە پشت پیاوان و چادرێک بۆ ژنان هەڵبدرێ و نوێژی تیا بکەن. دەیەم، کاتێ ژنان دەیانەوێ بچن بۆ مزگەوت دەبێ ئەم مەرجانە ڕەچاو بکەن، ئەلیف. بە تێر و تەسەل خۆ داپۆشن. بە. بۆنخۆشی عەتر و موعەتەر لە خۆ نەدەن. جیم. بە هۆی چوونیان بۆ مزگەوت مافی ماڵ و منداڵ و مێردیان نەفەوتێ. دال، هیچ فیتنە و خراپەیەکی لێ نەکەوێتەوە. یازدەیەم، شێخ ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، لەبەر ئەوە نوێژی ماڵەوە بۆ ژنان باشترە تەنانەت لە مەسجید الحرامیش، ئەو پاداش و فەزلە بۆ پیاوان هەیە لە نوێژی بەکۆمەڵدا بۆ ژنان نییە، بەڵام ڕۆیشتن بۆ مزگەوت و داوای لێبوردنی فریشتە بۆیان ئەمانەیان بۆ هەیە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی بیستەم، لاپەڕە 58. پرس و ڕاوێژ لەسەر چوونی ژنان بۆ بەڕێکردنی مردوو، تشیع الجنازە. وەڵام، یەکەم، ژنان بۆیان هەیە لە نوێژکردن لەسەر مردوودا بەشداری پیاوان بکەن، بەڵام ڕەچاوی حیجاب و خۆ داپۆشین بکەن. دووەم، بۆ نوێژکردن لەسەر مردوو، ئیمام لە لای سەری نێرینەدا دەوەستێ و بۆ مێینەش دەبێ لە ناوەڕاستیدا بوەستێ، وە ژنان نابێ دوای مردوو بکەون بۆ سەر گۆڕستان. سێیەم، هاوار و هاوار و دەنگە بەرزکردنەوە لەسەر مردوو حەرامە و ڕێپێنەدراوە، بەڵام بە هێواشی و لەسەرخۆ گریان حەڵاڵە. چوارەم، ژن دەتوانێ مێردی مردووی بشۆرێ، هەروەکو پیاو دەتوانێ ژنی مردووی بشۆرێت، چونکە عەلی کوڕی ئەبو تاڵیب خاتوو فاتیمەی خێزانی شۆری، ئەسمای بنت عیساش ئەبوبەکری سدیقی مێردی شۆری، خوا لە هەموویان ڕازی بێ. پێنجەم، ژنی حەیزدار دەتوانێ ژنی مردوو بشۆرێ و کوفنیش بکات. شەشەم، پیاو دەتوانێ ژنی مردوو بخاتە ناو گۆڕەوە ئەگەر مەحرەمیش نەبن. حەفتەم، سەردانی گۆڕستان بۆ ژنان دروست نییە، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویەتی، لعن اللە زائرات القبور، ئەم دروست نەبوونەش لەبەر ئەمانەیە، ئەلیف، ژنان بە زووی حاڵەتی خۆیان دەشێوێنن و دەیکەنە هەرا و هاوار. بە، ئەگەر زۆر زۆر بچنە گۆڕستان ئەو دەوروبەرە قەرەباڵغ دەبێ و خەڵکانی نالەبار و خراپیش لێیان کۆدەبنەوە. هەشتەم، سوننەتە ژن لە پێنج پارچەدا کوفن بکرێت، دەرپێیەک، سەرپۆشێک بۆ سەر سینگی، کراسێک لەبەری دەکەن، دوو پارچەشی تێوە دەئاڵێنن. نۆیەم، قژی ژنان دەکرێ بە سێ پەلکە و بە ناوشانیدا بەردەدرێتەوە. دەیەم، حەقە لە بابەتی بەکارهێنانی مەڕحوم مەغفور لە خوا لێ خۆش بوو بگوترێ، رحمە اللە، خوا لێی خۆش بێت. یازدەیەم، بە دەم و چاو کوتان و داڕنینی یەخەی کراس وەکو ژنان دەیکەن نا دروست و حەرامە، بۆیە حەقە لە کاتی بەڵا و ناڕەحەتیدا بە ئارام بن و چاوەڕوانی پاداشت بن لای خوای گەورە و میهرەبان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 21 لاپەڕە 60 پرس و ڕاوێژ لەسەر ژنان و ڕۆژوو گرتن. وەڵام، یەکەم، کچان هەرکات باڵغ بوون دەبێ ڕۆژوو بگرن، باڵغ بوونیش بە یەکێ لەو چوار شەرتە دەبێ. ئەلیف، 15 ساڵ تەواو بکات. بە، مووی دەوروبەری فەرجی بڕوێت. جیم، مەنی پەیدا ببێت. دال، بکەوێتە حەیزەوە یان دووگیان ببێ، هەرکات یەکێ لەم چوار شتە پەیدا بوو حەقە ڕۆژوو بگرێ ئەگەر تەمەنیشی لە 15 ساڵ کەمتر بێت. دووەم، ژنێک پاش بانگی بەیانی لە حەیز پاکەوە بوو لە ڕەمەزاندا زاناکان دوو قسەیان هەیە، قسەی پەسند و ڕاجح و ڕاجیح ئەوەیە لەسەری نیە تا ئێوارە ئیمساک بکات لەبەرئەوەی لە سەرەتای ڕۆژوەوە پاک و خاوێن نەبووەوە و ڕۆژی دروست نیە. سێیەم، کەمێک بەر لە خۆرئاوابوون کەوتە حەیزەوە دەبێ بیشکێنێ بەڵام دوای خۆرئاوابوون دروستە و قەزای لەسەر نیە. چوارەم، ژنێک هەستی کرد خوێنی حەیزی جوڵاوە بەڵام پاش خۆرئاوابوون هاتە دەر، یان هەستی کرد بە ئێش و ئازاری حەیز بەڵام پاش خۆرئاوابوون خوێن هات، ئەو ڕۆژوەی دورستە. پێنجەم، ئەگەر ژنێکی دووگیان دڵۆپێ یان دوو دڵۆپ یان زیاتر خوێنی لێچوو، ئەو خوێنە هیچ حیسابێکی بۆ ناکرێ، واتە دەبێ نوێژو ڕۆژی خۆی جێبەجێ بکات. شەشەم، ئەگەر ژنێکی خاوەن حەیز یان زەیسان پێش بانگی بەیانی پاکەوە بوو، کەچی خۆ شۆرینەکەی خستە پاش بانگ، دەبێ ئەو ڕۆژە بە ڕۆژوو بن، وەکو ژنێکی لەشگران پاش بانگی بەیانی خۆی دەشۆرێ و ڕۆژوەکەشی دادەمەزرێ. حەفتەم، ژنێک کاتی بانگی بەیانی لە حەیزدا بوو، کەچی دوای بانگ پاکەوە بوو، ڕۆژی ئەو ڕۆژەی لەسەر نییە. هەشتەم، ئەگەر ژنێکی دووگیان یان شیرەدەر لەبەر خۆیان یان لەبەر منداڵەکە ڕۆژوویان شکاند، بۆ دوایی تەنها قەزاکردنەوەیان دەکەوێتە سەر. نۆیەم،. ئەگەر ژن و مێرد هەردوو بەڕۆژوو بوون کەچی بە زۆر سەرجێیی لەگەڵ ژنەکەدا کرد، ڕۆژووی ژنەکە دروستە و کەفارەتیشی ناکەوێتە سەر، بەڵام دەبێ پیاوەکە لە کەفارەتدا بەندەیەک ئازاد بکات، جا گەر نەبوو دەبێ دوو مانگ بە دوای یەکدا بەڕۆژوو بێت، وە گەر توانای ئەوەشی نەبوو دەبێ نانی شێست مسکین بدا و قەزای ڕۆژووەکەشی بکاتەوە. دەیەم، ئەگەر ژنەکەیش بە ئاسانی خۆی دا بەدەستەوە ئەویش وەک پیاوەکەی کەفارەتی دەکەوێتە سەر. یازدەیەم، ئەگەر کەسێک سێ ڕۆژ لە ڕۆژەکانی ڕەمەزاندا لەسەر یەک لەگەڵ ژنەکەیدا سەرجێیی کرد پێویستە سێ کەفارەت بدا. 12. ئەگەر پیاوێک بەبێ تێکەڵی لەگەڵ ژنەکەیدا مەنی لێ هاتە دەر هیچ کەفارەتێک ناکەوێتە سەری، بەڵام دەبێ ئەو ڕۆژە تا ئێوارە ئیمساک بکا و دواییش ڕۆژوەکەی بگرێتەوە. 13. پیاوێک لە مانگی ڕەمەزاندا ژنەکەی ماچ کرد و کەوتە یاری و دەستبازی لەگەڵی، هیچ گوناحێکی ناگات، بەڵام هەر کامێکیان ئاوی هاتووە ڕۆژوەکەی فاسید دەبێ و پێویستە بیگرێتەوە، خۆ ئەگەر ئەو ئاوە لینجە هات کە پێی دەڵێن مەذی زیانێک بە ڕۆژوەکەی ناگات. 14. بەکارهێنانی داو و دەرمانی خۆ ئارایشدان و خەنە لە مانگی ڕەمەزاندا هیچ زیانێک بە ڕۆژوو ناگەیەنێت. 15. ژنێک قەزاری ڕۆژووی مانگی ڕەمەزان بوو، بەهۆی نەخۆشیەوە بۆی نەگیرایەوە و مرد، جا ئەگەر نەخۆشیەکە دەرفەتی نەدابوو بیگرێتەوە دیارە لە حاڵەتی ئاوادا هیچ شتێک ناکەوێتە سەری، خۆ ئەگەر چاک بوویەوە و دەیتوانی بیگرێتەوە کەچی تا ڕەمەزانێکی تری بەسەرا هاتەوە نەیگرتەوە دەبێ لە بابەتی هەر ڕۆژەی نانی مسکینێک بدات. 16. ژنێک ڕۆژوو قەرزار بوو کەچی بەبێ بیانووی شەرعی نەیگرتەوە تا ڕەمەزانێکی تری بەسەرا هاتەوە ئەوە پێویستە قەزای بکاتەوە لەباتی هەر ڕۆژەیش نانی کەسێکی بێنەوا بدا بەڵام ئەگەر بیانووی هەبوو تەنها قەزای لەسەرە. 17. ژنان تا مێرد مۆڵەتیان نەدات ناتوانن ڕۆژووی سوننەت بگرن، خۆ ئەگەر مێردی نەبوو یان لە سەفەر بوو ئارەزوویەتی دەیگرێ یان نایگرێ. 18. پەنجەکردن بە عەوڕەتدا پزیشک بیکات یان خۆی بۆ دۆزینەوەی نەخۆشی بێت یان نا زیانێک بە ڕۆژوەکە ناگات. 19. چێشتنی خۆراک بە مەبەستی بوون و نەبوونی خوێ لە مانگی ڕەمەزاندا زیان بە ڕۆژوو ناگەێنێت بە مەرجێ بیتوفێنێتەوە. 20. ئەگەر ژنێک لە مانگی ڕەمەزان تووشی نەزیف بوو پێویستە بیگرێتەوە بۆ پێش تووشبوونەکەی تا بزانێ عادەتی چۆن بووە جا گەر عادەتی وا بووبێ هەموو سەری مانگێک شەش ڕۆژ لە حەیزدا بووبێ دەبێ ئێستا شەش ڕۆژ دانیشێ نوێژ نەکا و ڕۆژوو نەگرێ پاشان خۆی بشۆرێ و نوێژ بکا و ڕۆژوو بگرێ شێخ ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ. دەتوانێ نوێژەکانی کۆبکاتەوە، نیوەڕۆ و عەسر و شیوان و خەوتنان، بە جەمع و تەقدیم یان بە جەمع و تەئخیر. جا کاتێکیش ویستی فەرجی بشۆرێ بە پارچەیە لۆکە شەتەکی بدات، پاشان دەستنوێژ بگرێ و نوێژ بکات. 21. ئەگەر کەسێک نەزری کرد کە یەک ساڵ بەڕۆژوو بێ، پاشان نەیتوانی دەبێ کەفارەتی سوێندێک بدات، واتە نانی دە میسکین بدات، هەر یەکەیان نیو مەن خورما یان هەر شتێک کە زۆرینەی خەڵکی شار دەیخوات، جا ئەگەر دەسەڵاتی بوو دەبێ سێ ڕۆژ بەڕۆژوو بێت. 22. بەکارهێنانی دەرزی خۆراکی، الابرە المغذیە، بەبێ هۆکار و پێویست ڕۆژوو دەشکێنێ، بەڵام هەموو جۆرە دەرزیەکانی تر، تەخدیر، سڕکردن، پەنسیلین، دەرزی دەمار، لاڕان، قۆڵ، تا دوایی، زیان بە ڕۆژوو ناگەیەنن. 23. بەکارهێنانی کل و هەموو مادەیەکی ئارایش و خەنە و مکیاج زیان بە ڕۆژوو ناگەیەنن. 24. بەکارهێنانی خەمیری ددان لە کاتی بەڕۆژووبووندا زیانی نییە، بەڵام دەبێ قوتی نەدات. 25. ددان پاککردنەوە و پڕکردنەوەی و هەڵکێشانی، زیانی بۆ ڕۆژوو نییە، بە مەرجێ دەرمان و خوێنەکە قوت نەدات. 26. بەکارهێنانی قەترەی چاو و گوێ ڕۆژوو ناشکێنێ، بەڵام ئەگەر هەستی بە تامەکەی کرد لە قوڕگدا چاک وایە قەزای بکاتەوە ئەگەرچی واجبیش نییە. 27. شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، بەکارهێنانی قەترەی لووت لە کاتی بەڕۆژووبووندا زیان بە ڕۆژوو دەگەیەنێت، واتە ئەگەر تامەکەی چووە قوڕگەوە دەبێ قەزای بکاتەوە. 28. بەکارهێنانی بۆنی خۆش لە ڕەمەزاندا زیان بە ڕۆژوو ناگەیەنێت. 29. بەربوونی خوێنی لووت و تاقیکردنەوەی خوێن لە کاتی پێویستدا هیچ زیانێکی نییە. 30. بەکارهێنانی ئیمساکیە مانگی ڕەمەزان بۆ نموونە، دە خولەک بەر لە بانگدان کەس شت نەخوات، شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ. لە شەریعەتدا بناغە و بنەمایەکی نییە، چونکە ئیمساک لەگەڵ بانگدا دەبێ. 31. ژنێک لە گوماندا بوو پاکەوە بوو یان نا، ئینجا هەر بەو گومانەوە ڕۆژووی گرت، ئەو ڕۆژووە دانامەزرێت و دەبێ قەزای بکاتەوە، چونکە خواپەرستی بە دوودڵی و گومانەوە ناکرێ. 32، بەکارهێنانی تەحامیل لە مانگی ڕەمەزاندا لەبەر نەخۆشی چ بۆ پاش و چ بۆ پێش زیان بە ڕۆژوو ناگەیەنێت، چونکە تەنها جیماع و خواردن و خواردنەوە زیان بە ڕۆژوو دەگەیەنن. 33، بەکارهێنانی مەرهەم بۆ لێو هیچ زیانێک بە ڕۆژوو ناگەیەنێت. 34، بەکارهێنانی سیواک لە ڕەمەزاندا دروستە، بە مەرجێک تامەکەی لەگەڵ توفدا قوت نەدرێ. 35، ئەگەر لە کاتی ئاوڕادان لە دەم ئاو چووە خوارەوە زیانێک بە ڕۆژوو ناگات. 36، لیق قوتدان زیانی نییە، بەڵام بەڵغەم کە لە سنگەوە هەڵدەکنرێ پێویستە قوت نەدرێ و فڕێ بدرێت. 37، خواردن و خواردنەوە لە کاتی بانگی بەیانیدا پێویستە ڕۆژووان هەر کە بانگی 20 دەست لە هەموو شتێک هەڵگرێت، ئەگەر بزانێت ئەو بانگە بەر لە بەیانگی بەیانی ناگوترێت. 38، قەزا کردنەوەی ڕۆژوو لە ڕۆژێکی وەک عەڕەفە یان عاشوڕادا بە نیەتی قەزا و ڕۆژی ئەو ڕۆژەش پێویستە لەسەر ئەو کەسە قەرزارە تەنها نیەتی فەرزەکەی لێ بهێنێت ان شاء اللە خودای مێهرەبان پاداشتی هەردووکیانی بۆ دەنووسێت. 39، بەکارهێنانی پەمپی هەناسەتوندی ڕەبۆ ڕۆژوو هەڵناوەشێنێتەوە چونکە ناگاتە گەدە بەڵکو بۆ بۆڕی هەناسە دەچێت خۆ ئەوەیش بە خواردن و خواردنەوە داناندرێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 22ەم، لاپەڕە 65. پرس و ڕاوێژ لەسەر ژنان و ڕۆژووی سوننەت. وەڵام، یەکەم، مەرج نییە ڕۆژووی شەشەڵان یەک لە دوای یەک بگیردرێ و هەر کاتێکیش لە دەست دەرچوو لە مانگەکانی تردا قەزا ناکرێتەوە. دووەم، نەزیفی ژنی دووگیان و ئەو ئاوە بە فەرجدا دێتە دەر ڕۆژوو ناشکێنن. سێیەم، کەسێک لەبەر پیری یان لەبەر نەخۆشیەک کە چاوەنواڕی چاکبوونەوەی لێ نەدەکرا ڕۆژووی بۆ نەگیرا پێویستە لە بۆ هەر ڕۆژەی نانی مسکینەیەک بدات. چوارەم، لە خەودا ئیحتیلام بووی یان بە نەزانین و لەبیرچوون شتێکی خوارد و خواردەوە زیان بە ڕۆژووەکەی ناگات. پێنجەم، ئەم شتانە یارمەتی ژنان دەدەن بۆ پتر خواپەرستی و عیبادەت لە مانگی ڕەمەزاندا. ئەلیف. ترس لە خودای گەورە و باڵادەست، بیر بکاتەوە کە خودا ئاگاداری هەموو کار و کردەوەیەکی مرۆڤە. با. یادی خودا زۆر بکا و قورئان زۆر بخوێنێ و نوێژەکانی لە کاتی خۆیاندا بکا و سوننەتەکانیش لەگەڵیاندا ئەنجام بدات. جیم. تا زۆر پێویست نەبێ لە ماڵ دەرنەچێ، کاتێکیش دەرچوو لەگەڵ ڕەچاوکردنی جلوبەرگی باڵاپۆش و خۆ دەرنەخستن و خێرا بگەڕێتەوە. دال. لە ڕاز و نیازی دوور لە خودایی خۆ بەدوور بگرێت. ها. زمانی بپارێزێ لە غەیبەت و جنێو و درۆ و دەلەسە و قسە بردن و قسە هێنان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 23ەم، لاپەڕە 66. پرس و ڕاوێژ لەسەر ژنان و زەکات. وەڵام، یەکەم، شێخ ئیبن فەوزان ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، چاک وایە ژنان لە خشل و زەنبەردا زەکات بدەن، چونکە لەناو زاناکاندا قسە و لۆچوونی جوداواز هەیە لەوەدا، وە دەبێ بزانن کە هەر شتێک بە نیەتی بازرگانی و کەسابەتەوە بێت دەبێ زەکاتی بدرێ، هەر شتێکیش بۆ بەکارهێنان بێت زەکاتی تێدا نیە. دووەم، خشڵ و زەنبەر بە نرخی ئەو کاتە دەخەمڵێ کە ساڵی بەسەرا دێتەوە نەک ڕۆژی کڕینەکەی. سێیەم، ئەگەر ژنێک زەکاتی خشڵەکەی دایە مێردەکەی قەیدی نیە و دروستە. چوارەم، زەکاتدان بە خوشکەزا و برازا و تا دوایی بە مەبەستی مارەیی و نەفەقەی ژنهێنان ڕەوایە. پێنجەم، زەکاتدان بە باوک و دایک دروست نیە، چونکە گەر موحتاج بوون حەقە نەفەقەیان بکێشرێ. شەشەم، کەسێ بتوانێ منداڵی بژیێنێ نابێ زەکاتیان بدات. حەفتەم، زەکات بە خوشکی شووکردوو دەدرێ ئەگەر مێردەکەی هەژار بێت. هەشتەم، ژنان بەبێ ئاگاداری مێرد دەتوانن لە ماڵی خۆیاندا خێر و سەدەقە بکەن، چ بۆ خۆیان چ بۆ خزم و کەسوکاریان، چونکە ژنان لە ماڵی خۆیاندا بۆ ئال و وێڵ ئازادن. نۆیەم، ژنان بۆیان هەیە لە ماڵی مێردیاندا خێر و سەدەقە بکەن، ئەگەر بزانن مێردەکەیان ڕازییە. دەیەم، کۆکردنەوەی مووچە پاشان ساڵی بەسەرا بێتەوە شێوەی زەکات دەرکردن لێی بەم شێوەیە، هەر ئەندازەیەکی ساڵی بەسەرا هاتەوە زەکاتی بدات، بۆی تریشی چاوەنواڕی هاتنی ساڵەکەی بێت. خۆ گەر لە سەرەتای ئەو بەشەیەوە ساڵی بەسەرا هاتۆتەوە زەکاتی هەموو بدات دروستە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 24 لاپەڕە 67 پرس و ڕاوێژ لەسەر ژنان و حەج کردن. وەڵام، یەکەم، بۆ حەجی فەڕز ژنان مۆڵەتی مێردیان ناوێ، واتە هەر کات حەجیان لەسەر فەڕز بوو دەتوانن بێ ئیزن و مۆڵەتی مێرد بچنە حەج، چونکە مێرد بۆی نییە لە حەجی فەڕزدا ڕێ لە ژنی بگرێت. دووەم، ئەگەر ژنێک حەجی لەسەر فەڕز بوو کەچی مەحرەمی نەبوو لەگەڵی بچێت بۆی نییە بێ مەحرەم بچێت، بۆیە گەر لەو ماوەدا مرد پێویست ناکات لە ماڵە جێماوەکەی حەجی بۆ بکەن. سێیەم، ئەگەر ژنێک بەبێ مەحرەم چوو بۆ حەج و حەجی کرد حەجەکەی دادەمەزرێ و دروستە ئەگەرچی لەبەر بێ مەحرەمیەکەی گوناهباریش دەبێ. چوارەم، ئەگەر ژنێک مێردەکەی لەسەر حیسابی خۆی نارد بۆ حەج حەجەکەی دروستە و دادەمەزرێ. پێنجەم، ئەگەر ژنێک ویستی حەج یان عومڕە بکات بۆی نییە لە میقات بەبێ ئیحرام تێپەڕێ ئەگەرچی لە حەیزیشدا بێت، چونکە ئیحرام بە حەیزیشەوە دادەمەزرێ و دەتوانێ جگە لە چەرخەی کەعبە تەواوی پایەکانی حەج و عومڕە ئەنجام بدات. شەشەم، بۆ هاتوچۆی نێوان سەفا و مەڕوە دەستنوێژ پێویست نییە، چونکە بەشێک نییە لە مزگەوتی حەرام. حەفتەم، هەڕوەلە، ڕەمل، لە چەرخەی دەوری کەعبەدا بۆ ژنان سوننەت نییە، بەڵکو تەنها بۆ پیاوان سوننەتە. هەشتەم، نابێ ژنان لە نێوان دوو نیشانە سەوزەکەدا کە دانراوە بۆ خەڵکانی کەمئەندام و ناتەواو بە بیانووی تێکەڵ نەبوون بە پیاوان سەفا و مەڕوە بکەن. نۆیەم، ماچکردن و دەستدان بە حەجەڕولئەسوەدەوە بۆ ژنان سوننەت نییە، مەگەر کاتێک چۆڵ بێت. دەیەم، ژنان دەتوانن لەبەر ئاسانکاری بۆیان لەگەڵ ئاوابوونی مانگدا لەگەڵ خەڵکانی کەم توانادا موزدەلیفە جێ بهێڵن و بچنە مینا و جەمڕەتولعەقبە بەردەباران بکەن. یازدەیەم، جل و بەرگی تایبەت بە ژنانەوە دیاری نەکراوە بۆ ئیحرامیان، واتە بۆیان هەیە هەموو جۆرە جل و بەرگێک بەکار بهێنن بە مەرجێ جەستەیان داپۆشێ و زینەت نەبێ و نەشوبهێ بە هی پیاوانەوە. دوازدەیەم، ژنان لە بەرگی ئیحرامدا نابێ نیقاب بکەن و دەست داپۆشن، بەڵام کاتی ئامادەبوونی پیاوان دەتوانن دەموچاو داپۆشن. سێزدەیەم، هەر کەسێک توانای بەردەبارانی جەمەڕاتی نەبوو، دەتوانێ بریکار بۆ خۆی دابنێ، بەتایبەت ئەگەر ژن بوو و ترسی تیاچوون و ئێش و ئازاری هەبوو. 14، کەسێک ئیحرامی پۆشی، بۆی نییە لە ژنەکەی لەززەت وەرگرێ بە جیماع و پێشەکیەکانی جیماع. 15، کە پیاو ئەو سێ شتەی ئەنجام دا، بەردەبارانی جەمەڕەت العەقبە، سەرتاشین، یان کورتکردنەوەی مووی سەر، طواف الافاضە، هاتوچۆی نێوان سەفا و مەڕوە، دوای طواف الافاضە دەتوانێ لەگەڵ ژنەکەیدا ڕابوێرێ. 16، ئەگەر لەکاتی مەسحی سەردا یان لەکاتی خۆشۆریندا چەند تاڵە موویەکی لێ هەڵوەری هیچ زیانێک بە ئیحرامەکەی ناگات مەگەر بە دەست ئەنقەست بووبێ. 17، ژنانی خاوەن حەیز یان زەیسان طواف الوداع یان لە کۆڵ دەکەوێ بەڵام طواف الافاضە دەمێنێ و پێویستە دوای پاکبوونەوەیان ئەنجامی دەن. 18، هەر شتێک لە حەرامکراوەکان لە کاتی ئیحرامدا کرا بە نەزانی یان لە بیرچوون یان بە زۆر هیچ شتێک ناکەوێتە سەری. نۆزدەیەم، ژنان دەتوانن جلوبەرگی ئیحرام بگۆڕن لەبەر پێویستی بێت یان نا؟ 20، ژنان دەتوانن لە کاتی ئیحرامدا گۆرەوی لە پێ بکەن، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕێی لێ نەگرتوون بۆ لە پێ کردنیان. 21، شێخ ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، ژنێک لە کاتی تەواف الافاضە کەوتە حەیزەوە، جا گەر دوای پاک بوونەوە دەیتوانی بە ئاسانی بگەڕێتەوە بۆ ئەنجامدانی، دەبێ بگەڕێتەوە بۆی، خۆ ئەگەر بۆی نەدەکرا بگەڕێتەوە بۆی، ئەوا بە باشی خۆی ببەستێ و بچێت تەواف و سەعیەکەی ئەنجام بدات. 22، نەخۆش و پەککەوتە، واتە ئەوانەی ناتوانن تەواف الوداع بکەن بەسەر شان دەیانگێڕن و تەوافەکەیان پێ دەکەن. 23، ئەگەر ژنێک لە کاتی تەوافدا وا هەستی کرد خوێنی حەیزی لێ هات، لە حاڵەتی ئاوادا تا نەگاتە یەقین درێژە بە کاری خۆی دەدا و قەیناکات، خۆ ئەگەر گەیشتە یەقین دەبێ دەست بکێشێتەوە تا پاک دەبێتەوە، ئەوسا لە سەرەتاوە دەست پێ دەکاتەوە. 24، ژنی مێرد مردوو تا عیددەی تەواو نەبێ بۆی نییە لە ماڵ دەرچێ و بچێت بۆ حەج. 25، ژنیش دەتوانێ لەباتی پیاو بچێت حەج و عومرە ئەنجام بدات. 26، ژنان دەتوانن لە کاتی بەجێهێنانی مەناسیکی حەج و عومرەیاندا حەب بەکاربێنن بۆ ڕاگرتنی حەیز. 27. ژنان دەتوانن لە کاتی ئیحرامیشدا زێڕ بەکار بێنن، بە مەرجێ لای پیاوانی نامەحرەم دەری نەخەن تا تووشی فیتنە نەبن. 28. وا باشە لە کاتی قەرەباڵغیدا ژنان تەواف دووبارە و سێبارە نەکەنەوە. 29. بۆ ژنان وا چاکە حەج دووبارە نەکەنەوە تا تووشی ئەو حاڵەتە نائاساییانە نەبن کە لەو کاتەدا بە ناچاری تووشیان دەبن. 30. پیاو ئەگەرچی دەوڵەمەندیش بوو هەر لەسەری نییە پارەی حەج بە ژنەکەی ببەخشێ و بینێرێ بۆ حەج، خۆ ئەگەر بۆ خۆی بتوانێ هاوکاری بکا و کارەکانی بۆ ئاسان بکات کارێکی باش و پەسەندە و حەقیشە وەکو وەفایەک حەجی بۆ ڕێک بخا و بەڕێی بکات. 31. بۆ ژنان دروست نییە لە کاتی بەجێهێنانی تەواف و مەناسیکەکانی تردا لەگەڵ پیاواندا پاڵەپەستۆ و شان لە شانیان بگیرێنن، بەڵکو حەق و هەوڵ بدەن بزانن چ کاتێ چۆڵ دەبێ ئەو کاتە هەڵبژێرن یان لە دوورەوە تەواف و سەفا و مەڕوە ئەنجام بدەن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی بیست و پێنجەم، لاپەڕە 71، پرس و ڕاوێژ لەسەر ژنان و قورئان خوێندن، وەڵام. یەکەم، سەر ڕووت کردن لە کاتی خوێندنی قورئاندا بۆ ژنان قەیدی نییە، بەڵام حەقە لە کاتی سوجدەی تیلاوەتدا سەر داپۆشن. دووەم، قورئان خوێندنی دەستە جەمعی و بە یەک دەنگ، ئەگەر لەبەر فێربوون بێت قەیناکە، ئەگینا پەسند نییە. سێیەم، ئاهەنگ گێڕان و زەماوەند بە بۆنەی تەواوکردنی قورئانی پیرۆزەوە لە سەردەمی پێغەمبەر و هاوەڵاندا نەکراوە، ئەگینا پێمان دەگەیشت کەوابوو بیدعەیەکی داتراشراو و داهێنراوە. چوارەم، لە هەر جێگایەکدا پیاوی نامەحرەمی دیابێت بۆ ژنان ڕەوانیە بە دەنگەوە قورئان بخوێنن، چونکە لەوانەیە تووشی فیتنە ببن. پێنجەم، گوێگرتن بۆ قورئان بە تۆمارکراوی لە کاتی سەرقاڵی بە ئیش و کارەوە قەیدی نیە، چونکە گوێگرتن بە پێی توانا و دەرفەتە، مەبەست بە ئایەتی، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّکُمْ تُرْحَمُونَ. هەر ئەمەیە. شەشەم، قورئان خوێندن لە کاتی ئیش و کاردا قەیدی ناکات ئەگەر لەو کاتەدا بێ ئیش بێت، هەروەها زیکر و تەسبیحات و تەهلیلەش، وە گەر بەو هۆیەوە ئیش و کارەکەی دوا دەکەوت یان لە دەست دەردەچوو نەیخوێنێ باشترە. حەفتەم، بۆ خۆی دەور بکاتەوە باشترە یان لەبەر شریتێک دەور بکاتەوە، بە هەر کامیان تەقوای زیاتر دەبوو لەگەڵ ئەوەیاندا بیخوێنێ. هەشتەم، نووسینی قورئان لەسەر شکڵ و بیچمی ئاژەڵ و پەلەوەر و نەخش و نیگار بۆ هەڵواسینیان نا دروست نییە، چونکە دەبێ قورئان لەو جۆرە شتانە بپارێزرێ و سووکایەتی پێ نەکرێ. نۆیەم، نووسینی ئایەت و فەرموودە و اسماء الحسنی لەسەر تەختە و پارچە ئاسن و شتی وا، یان بە دار و دیوارەوە بۆ جوانی، یان بۆ وەبیرهێنانەوەی قورئان، یان بە مەبەستی برەو و ڕەواجدان بە دوکان و بازرگانییەکەی و فرۆشتنی کەلوپەل و کوتاڵەکەی، یان بۆ چەواشە و فریودانی مەردم تا خەڵک پتر ڕوو بکەنە کۆگا و دوکانەکەی، بێگومان ئەو کارانە ناڕەوا و ناپەسندن، چونکە قورئان فەرموودەی خوایە و بۆ کۆمەڵێ مەبەست و ئامانجی هەرە بەرز و قەشەنگ ناردوێتی، نێردراوە بۆ ئەوەی ببێتە ڕێنمایی و هیدایەت بۆ مرۆڤ، هاتووە بۆ بکرێتە ئامۆژگاری و عیبڕەت، هاتووە بە ئەحکام گەلێکەوە بۆ ئینسان تا کاری پێ بکەن، بێ شک بەکارهێنانی بۆ غەیری ئەوانە بەکارهێنانیەتی بۆ غەیری ئامانجە بەرزەکانی خۆی، دەرەنجام لە ڕەوتی سەرەکی خۆی دوور دەکەوێتەوە و تووشی هەزاران نشێوی و هەڵدێر دەبین وەک ئەمڕۆ. دەیەم، نووسینی ئایەتێک لە شتێکدا، بە مەبەستی ئەوە ئاوی تێ بکرێ و نەخۆش ئاوەکەی بخواتەوە، کاری وا لە پێغەمبەرەوە، صلی اللە علیه و سلم، وەرگیراوە، کە قورئانی بەسەر نەخۆشدا خوێندووە و فووی لە جەستەی کردووە، سەرەڕای ئەمەش ئەگەر قورئان بە ئاوێکدا بخوێندرێ و نەخۆشەکە بیخواتەوە قەی ناکات. یازدەیەم، نووسینی چەند ئایەتێک لە کاغەزێکدا پاشان سڕینەوەی بە ئاو و نەخۆشێک بیخواتەوە بۆ شیفا، هەندێ لە زاناکان وەکو ئیمام ئەحمەد و ئیبن تەیمیە و ئیبن القەیم مۆڵەتیان داوە بکرێ، بەڵام لەگەڵ ئەوەیشدا لەوە ناچێت کە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، نە بۆ خۆی و نە بۆ خەڵک کردبێتی، جا لەبەرئەوە باش وایە هەر نەکرێ، بەڵکو ئەوە بەسە کە بخوێنرێ و بەسەر نەخۆشەکەدا و وەیان بەسەر ئاوێکدا بخوێنرێتەوە. دوازدەیەم، کەسێک دەوری قورئان بکاتەوە بەڵام تەجوید نەزانێ و بە هەڵە بیخوێنێتەوە، زاناکان دەڵێن، هەر کەسێ قورئان دەخوێنێ پێویستە چاک بیخوێنێتەوە و تەجوید بزانێ ئەگەرچی زۆریش ماندوو ببێ تێیدا، چونکە خوێندنی قورئان و دەورکردنەوەی بە تەجویدەوە لای خودا خێری زیاترە، ئەوەیە کە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، دەفەرموێ. والذی یقرأ القرآن ویتتعتع فیه وهو علیه شاق له اجران. 13، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ. سوجدەی تیلاوەتی قورئان نە دەست نوێژی دەوێ نە ڕووکردنە ڕووگە، هەروەک بەرزبوونەوەی سوجدە نە اللە اکبری دەوێ نە سڵاو. چوارەم، کەسێک گوێی لە خوێندنی سوجدەی تیلاوەتە بوو، ئەگەر قورئان خوێنەکە سوجدەی برد ئەوا بۆ ئەمیش سوننەتە سوجدە ببات، ئەگینا سوننەت نییە. 15، شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، لە سوجدەی نوێژەکاندا چ تەسبیح و دوعایە دەخوێنێ لە سوجدەی تیلاوەتیشدا هەر ئەوانە بخوێنێ. 16. ئەگەر بانگبێژ بانگی دا، کەسێکیش لەو کاتەدا خەریکی قورئان خوێندن بوو، سوننەتە وەڵامی بانگەکە بداتەوە لەو کاتەدا قورئان نەخوێنێ، پاشان ئەگەر ویستی بچێتەوە سەر قورئان خوێندنەکەی. 17. گواستنەوەی قورئان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر لە کاتی پاک و خاوێن کردنی ماڵدا بێ دەستنوێژ قەیدی نییە. 18. شێخ ئیبن فەوزان، ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، خوێندنی فاتیحە بۆ مردوو بیدعەیە. چونکە لە پێغەمبەرەوە صلی اللە علیه و سلم نەهاتووە فاتیحەی بۆ مردووان خوێندبێ، بۆیە حەقە لەباتی ئەوە داوای لێبوردن و بەزەیی خودای بۆ بکات، یان خێر و سەدەقەی بۆ ئەنجام بدات. نۆزدەیەم، ئایا دەورکردنەوەی قورئان بە دەنگی بەرز پەسەندە یان بە هێواش، ئەگەر قورئان خوێنەکە بە دەنگی بەرز چالاکتر دەبوو خشوعی بۆ پەیدا دەبوو، پتر لەوە بە هێواش بیخوێنێ، دەتوانێ دەنگ بەرز بکاتەوە بە مەرجێ نەبێتە هۆکاری ئازار و عەزیەتی خەڵکی دەوروبەر، ئەگینا بە هێواش باشتر و پەسەندە. 20. ئەگەر کەسێک بیەوێ لەگەڵ ڕادیۆ و تەسجیل دەور بکاتەوە هیچ قەیدی نییە، بە مەرجێ بەهۆی ئەوانەوە لە مانا و مەبەستەکەی سەرقاڵ نەبێ. 21. ئەگەر قورئانێک هەڵەی تێدابوو یان ڕزی بوو دەتوانن بیسوتێنن یان لە جێگایەکی دوور لە هاتوچۆ بکرێ بە ژێر خۆڵەوە. 22. ئەگەر ژنان بە تەنها بوون لە ماڵەوە یان لە دەرەوە یان تەنها پیاوی مەحرەمی لێ بوو دەتوانن بە دەنگی بەرز دەور بکەنەوە. 23. شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ. نە لە قورئاندا نە لە سوننەتدا وە نە لە هاوەڵانەوە نەهاتووە کە قورئان بخوێنرێ و هەدیە بکرێ بە باوک و دایک یان بە کەسێکی تر، لەگەڵ ئەوەشدا هەندێ لە زاناکان دەڵێن دەکرێتە هەدیە و دیاری بۆیان، بەڵام قسەی دەستەی یەکەم لە ڕاستەوە نزیکە، چونکە گەر کرابا سەلەفی ئەم ئوممەتەیش دەیکرد. 24. دانانی قورئان لە ناو سەیارەدا یان لە هەر جێگایەکی تردا بە مەبەستی خۆ پاراستن لە جنی و شەیاتین شتی وا نەبووە و نابێ، خۆ گەر بۆ دەورکردنەوە بێت قەی ناکات. 25. هەڵگرتنی ئەو کاسێت و شریتانە قورئانیان لەسەر تۆمارە قەیدی نییە، تەنانەتی بردنیشیان بۆ سەر ئاو قەی ناکات، چونکە ئایەت و فەرموودەکانیان تێدا نەنووسراوە و دەرناکەوێ. 26. نووسینەوەی هەندێک ئایەت بە مەبەستی هەڵگرتنیان لە کاتی ناڕەحەتی و گیر و گرفتدا ناڕەوایە و دروست نییە، چونکە قورئان بۆ ئەو مەبەستانە نەهاتووە، بەڵام خوێندنی بەسەر نەخۆشدا ڕێپێدراوە. 27. ئایا دەورکردنەوە لەناو قورئاندا خێری باشە یان لەبەر؟ بێگومان لەناو قورئاندا مرۆڤ پتر لە هەڵە و پەڵە دەپارێزرێ تا وا لەبەر بیخوێنێ، بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگەر لەبەر خشوعی زیاتر دەبوو تا لەناویا با لەبەر دەور بکاتەوە. 28. دووبارە و سێبارە کردنەوەی ئایەتی سزا یان ئایەتی ڕەحمەت لە قورئاندا لەکاتی خوێندنا ئەگەر بەوە خشوع زیاد دەبوو قەیدی نیە. 29. ئەگەر کەسێک لە کاتی دوعا کردندا گریانی بۆ دەهات کەچی لە کاتی قورئان خوێندندا بۆی نەدەهات ئەوە قەی ناکات ئەگەرچی حەقە لە کاتی قورئان خوێندندا بگیرێ بەڵام دیارە گریان بە دەستی مرۆڤ نیە. 30. خەتمی قورئان لە مانگی ڕەمەزاندا سوننەتە نەک واجب واتە ئەگەر کەسێ خەتمی بۆ نەکرا خەتایەکی نەکردووە بەڵام لەو خێرە گەورەیە بێ بەش بووە. 31. ڕووکردنە ڕووگە لە کاتی دەورکردنەوەی قورئاندا موستەحەبە، چونکە عیبادەتە، دیارە بۆ هەموو عیبادەتێک ڕووکردنە ڕووگە باشە و خێرە، خۆ گەر ڕووی نەکردە ڕووگە قەی ناکات. 32. قورئان بردنە گەرماوەوە ئەگەر لەبەر ناچاری و ترسی تیاچوونی نەبێت دروست نییە. 33. سەبارەت بە لەبیرچوونەوەی قورئان پاش لەبەرکردنی، قسەی ڕاست ئەوەیە کە کەسی بێ گوناحبار نابێ، ئەگەرچی حەقە مسوڵمان هەوڵبدات هەرگیز قورئانی لەبیر نەچێتەوە، چونکە ئەو فەرموودەیە هەڕەشە دەکات لەو کەسانەی قورئانیان لەبیرچێتەوە، فەرموودەیەکی لاوازە. 34. ئەگەر وێستگەیەکی ڕادیۆ یان تیڤی خەریکی قورئان خوێندن بێت، کەسێکیش لەبەر هەواڵگرتن بیکوژێنێتەوە ویان بیگوێزێتەوە بۆ وێستگەیەکی تر، هیچ قەیدێکی نییە، چونکە هەموو شتێک کات و ساتی خۆی هەیە. 35. هەڵگرتنی کاسێت یان ئەو شریتانەی قورئانیان لەسەر تۆمارە لەلایەن کەسێکی لەشگرانەوە قەیدی نییە. 36، خوێندنی قورئان لەلایەن ژنانی حەیزدارەوە لەبەر قەیدی نییە، دەشتوانێ بە شتێکی پاک هەڵیبگرێت. بەڵام لەشگران بە هیچ شێوەیەک بۆی نییە قورئان بخوێنێ یان هەڵیبگرێ. 37. ئەگەر ژنان پێشبڕکێی لەبەرکردنی قورئانیان سازدا و لیژنەی تەحکیم لە پیاوان بوو هیچ قەیدی نییە. 38. لە کاتی خوێندنی قورئانەکەدا دەنگی نەرم و ناسک نەکات، جل و بەرگی شەرعی باڵاپۆشی لەبەردا بێت، تووشی خەڵوەت نەبێت لەگەڵ نامەحرەمدا. 39. فێرکردنی قورئان بە کرێ و مزە دروستە، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ان احق ما اخذتم علیه اجرا کتاب اللە. 40. بە هەر شێوەیەک قورئان بخوێنرێ بە پشتدا بکەوی بە دانیشتن بە ڕاوەستان قەیدی نیە. 41. دوای خوێندنی قورئان گوتنی صدق اللە العظیم بیدعەیە، چونکە نە پێغەمبەر صلی اللە علیه وسلم نە خولەفای ڕاشدین نە هاوەڵانی تر کەسێکیان دوای قورئان خوێندن نەیگوتوە، لە فەرموودەیشدا هاتووە، من عمل عملا لیس علیه امرنا فهو رد. 42، بەڵگەیەک نیە بۆ ماچکردنی قورئان. 43، تا بگونجێت دەبێ قورئان لە شوێنێکی بەرز دابنرێ، ئەگینا لە زەویشدا لە جێگایەکی پاکدا دەبێ و دروستە. 44، ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، تەرتیل بۆ قورئان واجب نیە، بەڵکو لە ئاداب و شێوەی قورئان خوێندنە. 45، بە پەلە دەورکردنەوەی قورئان لەگەڵ ڕیعایەتی پیت و شەددەکانیدا زیانێشی نیە. 46، خوێندنەوەی ئەم سوڕەتانە، یاسین، الدخان، الواقعە، الملک، هەموو ڕۆژێک یان هەموو شەوێک فەرموودەیەکی صحیح دەربارەیان نیە، بەڵکو حەقە بۆ موسڵمان هەموو قورئان دەور بکاتەوە. 47، بەپێی ڕیزبەندی ئێستای قورئان دەورکردنەوە پەسند و ڕەوایە، خۆ ئەگەر لە سوڕەتی ناسەوە بۆ فێرکردن دەستی پێکرا زیانی نیە. 48، چاوگێڕان بە قورئاندا بەبێ تەلەفوظ و لێو جوڵاندن بە قورئان خوێندن داناندرێ. 49، بە کرێ گرتنی قورئان خوێن لە بۆنەکاندا دروست نیە، هەر کەسێک ئەو کارە بکات گوناحی دەگا و هیچ پاداشێکی نیە، چونکە قورئان خوێندن عیبادەتە، کاری عیبادەتی نامۆ بۆ بەدەستهێنانی دونیا نابێت. 50، بە کرێ گرتنی کەسێک بۆ قورئان خوێندن دروست نیە، بەڵام ئەگەر بۆ فێربوون و فێرکردن بێت دروستە. 51، قورئان خوێندن لەسەر گۆڕەکاندا شتێکی بیدعەیە و پێغەمبەر و هاوەڵانی نەیانکردووە. 52، دوعاکردن بۆ مردوو لەلای گۆڕەکەیدا بێت یان لە دوورەوە قەیدی نییە. 53، قورئان دانان لەلای سەری منداڵدا بۆ مەبەستی پاراستنی لە جن کارێکی ناپەسەندە. 54، دەکرێ ژنێکی جادوولێکراو ببرێ بۆ لای زانایەک قورئانی بەسەردا بخوێنێ؟ بەڵێ دەکرێ، بەڵام بەم مەرجانەی لای خوارەوە. ئەلیف، ئەو زانایە ناوبانگی پیاوچاکی و دینداری و عەقیدە پاکی هەبێت. با، لە کاتی خوێندنی قورئانەکەدا بەسەریا دەبێ بە شێوەیەکی شەرعی داپۆشرێ. جیم، نابێ دوو بە دوو بن تا خەڵوەت دروست نەبێ. دال، تا دەکرێ نە تەماشای ژنەکە بکا و نە دەستی لێ بدات. 55، ژنی حەیزدار دەتوانێ سوجدەی تیلاوەتی قورئان ببات، چونکە قسەی ڕاست ئەوەیە کە سوجدەی تیلاوەت دەستنوێژ و تەهاڕەتی ناوێ. 56، قورئان خوێندن لەناو قورئاندا لە کاتی نوێژەکاندا فەرز یان سوننەت دروستە ئەگەر پێویست بێ. 57، قورئان خوێندن بۆ ژنانی حەیزدار هیچ فەرموودەیەکی سەحیح نەهاتووە ڕێیان لێ بگرێ، بەڵام چاک وایە تا پێویست نەبێ وەکو مامۆستا یان قوتابی نەیخوێنێ. 58، ژنی خاوەن حەیز دەتوانێ بە وردبوونەوە لە قورئان بێ ئەوە بە زمان بیڵێت قورئان بخوێنێت، ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ هیچ کێشەیەکی تێدا نییە. 59، کەسێکی لەشگران ناتوانێ نە لەبەر نە لەناو قورئاندا دەور بکاتەوە، بەڵام دەتوانێ تەماشای کتێبی تەفسیر و فەرموودە بکات بە مەرجێ ئایەتەکان نەخوێنێتەوە. 60، ژنی حەیزدار دەتوانێ استغفر اللە و دوعا و هەموو زیکرێک بکات، هیوادارین خودا لێی وەرگرێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 26ەم، لاپەڕە 79. پرس و ڕاوێژ لەسەر ژنان و زەماوەند و بۆنەکان. وەڵام، یەکەم، خۆ دەرخستنی زاوا بووک پێکەوە لەناو ژناندا دروست نییە، چونکە کاری وا مانای نەمانی شەرمە و لاسایی کردنەوەی خەڵکانی ئەخلاق ڕووخاوە. دوو، جل و بەرگ خواستن یان بەکرێگرتن هیچ قەیدی نییە. سێ، ئاهەنگگێڕان لە هۆڵ و هوتێلەکاندا گەلێ جار ئەم خراپانەی لێ دەکەوێتەوە. ئەلیف، ماڵ و سامانێکی تیا خەرج دەکرێ بێ ئەوە پێویست بێت. بە، ژن و پیاو تێکەڵ دەبن. جیم، بردنی زاوا بووک بۆ شوێنێکی بەرز و نیشاندانی لەناو ژنگەلێکدا، کە ئەوانیش بە جوانترین شێوە خۆیان ڕازاندۆتەوە، دروست نییە، دەبێ زاوا لە جێگایەکی تایبەتی پڕ لە حەیا و شەرمدا لەگەڵ بووکێ کۆ ببێتەوە. چوارەم، وێنەگرتن بە هەر ئامێرێک یان بە ڤیدیۆ بۆ ئەوە نیشانی خەڵکانی نامەحرەم و خراپی بدات، دروست نییە، پێویستە هەموو مسوڵمانێکی ژیر و فامدار لەو جۆرە کردارانە خۆی بپارێزێ. پێنجەم، هەر ئاهەنگێک بزاندرێ کاری خراپ و مونکەڕی تیایە، نابێ موسڵمان تێی بچێت، مەگەر بە چوونی ئەو مونکەڕە نەمێنێ. شەشەم، ژنان دەتوانن بەم مەرجانە هەڵپەڕن. ئەلیف، لەو جێگایەدا تەنها ژنانی تیا بێت. با، ئەوەندە کرێ بە هەرا و سمڕ، کە لە دوورەوە پێیان بزاندرێ. جیم، بە شێوەیەکی شەرعی تەواو خۆی داپۆشێت، واتە لە کاتی هەڵپەڕینەکەدا هیچ جێگایەکی ڕێپێنەدراوی دەرنەکەوێ. حەفتەم، وەڵامدانەوەی دەعوەتی زەماوەند بۆ ژنان بەم مەرجانە دروستە. ئەلیف، مێرد ڕازی بێ و مۆڵەتی بدات. بە، زەماوەندەکە مونکەڕی تێدا نەبێ یان بە چوونی ئەو نەمێنێ، ئەگینا واجب نییە وەڵامدانەوەی. جیم، گوێگرتن بۆ گۆرانی ناشیرن و پاشان ژنان پێی هەڵپەڕن کارێکی حەرامە. هەشت، خۆ گۆڕین لەو ژوورانەدا ئامادە کراون بۆ زەماوەند، دەبێ زۆر بە حەیا و بە شەرمەوە بێت، بە تایبەت نەوەک کامێرای شاراوە داندرابێت و وێنەیان بگیرێ. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 27ەم، لاپەڕە 81، وەڵام، یەکەم، هەموو جۆرە ڕازاندنەوە و خۆ ئارایش دانێک، خاڵ کوتان و برۆ تەنک کردن و ددان شاش کردن نەبێ، دروستە بۆ ژنان، بەڵام دەبێ ئەم خاڵانە ڕەچاو بکرێت. ئەلیف، نەشوبهێ بە هی کافران و خەڵکانی خراپەکار و فاسیدەوە. بە، خۆ نەچوێنن بە پیاوانەوە. جیم، ڕێ نەگرێ لە گەیشتنی ئاو بە جەستە لە کاتی دەستنوێژ و خۆشۆریندا، ژنانی حەیزدار و زەیسان نەبێ، واتە بۆوان قەیدی نیە چونکە نوێژ و خۆشۆرینیان لەسەر نیە. دال، زێدەڕۆیی تیا نەکرێ چونکە دەبێتە اضاعە المال ئەوەیش لە ئیسلامدا حەرامە. ه، کاتی زۆری پێ نەکوژێ واتە زۆرێک لە کاتەکانی لەبەردەم ئاوێنەدا نەباتە سەر. واو، خۆی تووشی کیبر و خۆهەڵکێشان نەکات. زا، بە پلەی یەکەم لەبەر مێردەکەی خۆی ئارایش بدا و خۆ بڕازێنێتەوە. کاف، لەگەڵ فیتڕەتدا دژ نەوەستێ وەکو درێژکردنەوەی نینۆک چونکە لە فەرموودەکاندا فەرمان دەدات بە کردن و قرتاندنی نینۆک. قاف، لەو خۆ ئارایشدانەدا عەوڕەتی دەرنەکەوێ. یا، لەو دەوروبەرەدا خۆی نەکاتە جێی سەرنجی خەڵکانی نامەحرەم. دووەم، خۆ بۆن خۆش نەکا و پاشان بچێت بۆ بازاڕ و ببێتە مایەی سەرنجی ئەم و ئەو. سێیەم، خۆ بۆن خۆش کردن و پاشان ڕۆیشتن بۆ مزگەوت قەدەغە و حەرامە. چوارەم، دەبێ ژنان لە ماڵانیشدا نەهێڵن عەتر و بۆن خۆشیان لێ بپژێنن، چونکە دەگونجێ لە کاتی گەڕانەوەدا تووشی پیاوان ببن و سەرنجیان ڕابکێشن. پێنجەم، بەکارهێنانی ئامێر و داو و دەرمان بۆ خۆ جوان کردن بەم مەرجانە نەبێ دروست نیە. ئەلیف، جەستەی پێی تووشی زیان نەبێت. با، خۆ نەچوێنێ بە کافر و خەڵکانی فاسید و خراپەوە. جیم، زێدەڕۆیی تیا نەکات. دال، لە کاتی خۆشۆرین و دەستنوێژدا ڕێ لە تەڕبوونی جەستەی نەگرێ. واو، پەڵە و نەخۆشی لە دەم و چاو و ڕوخسار دروست نەکات. ها، ئەگەر کرێمێک زیان بەخش بێت بە پێست بەکارهێنانی حەرام دەبێت. زا، میکیاج کردنی پێست زیان بە پێست دەگەیەنێت لەبەر ئەوە نابێ بەکار بهێنرێت. شەشەم، بەکارهێنانی نینۆکی دەستکرد و سناعی و دانانی عەدەسە لە چاودا بۆ جوانی و گۆڕینی ڕەنگی چاو دروست نییە، چونکە دەست بڕین و خەڵەتاندن و چەواشەگەری تێدایە. پزیشکەکان لە دانانی ئەو جۆرە عەدەسانە زۆریان باس کردووە. حەفتەم، تەنک کردنی ددان و بەین تێخستنیان بۆ جوانی کارێکی حەرامە، پێویستە ژنانی موسڵمان خۆیانی لێ دوور بگرن، بەڵام ئەگەر لەبەر نەخۆشی بوو هیچ قەیدی نییە. هەشتەم، بەکارهێنانی برۆی دەستکرد صناعی یان هێڵکێشانی یان بڕین و کورتکردنەوەی دروست نییە، مەگەر ناشیرینی بکات یان بێتە خوارەوە بۆ نێو چاوانی. نۆیەم، داماڵینی ئەو موانە لەسەر ڕوخسار و لاق و دەستی ژنان دەڕوێن دروستە. دەیەم، خاڵ کوتاندن کارێکی حەرامە و دەبێ ژنانی ئیماندار خۆیان دوور بگرن لێی، ئەگەر هەر بە منداڵی بۆیان کوترابوو دیارە گوناحەکەی لەسەر ئەو کەسەیە ڕێگەی پێداوە و بۆی کوتیوە. 11، قشت کورتکردنەوە لەبەر ناچاری و پێویست ڕەواوە و دروستە. 12، بەکارهێنانی باروکە واتە قژی ژنێکی تر بخوازێ یان قژی دەستکرد سناعی لەسەر بکات حەرامە، چونکە بەهەر شێوەیەک بێت چەواشەگەری و تەدلیسە. سەرەڕای ئەوەش بەو فەرموودەیە دەکەوێت کە دەفەرموێ، لعن اللە الواصلە والمتوصلە. بەڵام ئەگەر ژنێک سەرتاس یان کەچەڵ بێت بەکارهێنانی باروکە بۆی حەڵاڵە، چونکە بۆ داپۆشینی نەنگ و لەنگێکە. 13. کۆکردنەوەی قژ و گرتنەوەی بەیەک پەلکە و بەردانەوەی بەناوشاندا قەیدی نییە، بەمەرجێ بۆ پیاوی نامەحرەم دەری نەخات. 14. قژ لوول کردن مادام نەشوبهێ بە هی کافرانەوە و لەبەردەم نامەحرەمدا دەرنەخرێ دورستە ئەگەرچی بۆ ماوەیەکی زۆریش بێ. 15. گۆڕینی ڕەنگی قژ جارێ بە سوور جارێ بە زەرد تا دوایی هیچ قەیدێکی نییە بەڵام ڕەش کردنی حەرامە و ڕێی لێ گیراوە. 16. ژنان دەتوانن بە شێوەی ئەمڕۆ هاوچەرخ دەستکاری قژیان بکەن بە مەرجێ نەشوبهێ بە هی کافرانەوە. 17. کۆکردنەوەی قژ لە پشت سەرەوە بۆ گەورەکردنی سەر وەکو سەری پیاوان حەرامە. 18. شەتڵی قژ بۆ ئەو ژنانەی سەرتاسن یان کەچەڵن دروستە و هیچ قەیدێکی نییە. 19. حەرامە ژنان سەریان بتاشن مەگەر کاتی نەخۆشی و پێویست. 20. لابردنی مووی نێوان برۆ دروستە. 21. لە پێکردنی نەعلەی پاژنە بەرز لەبەر چەند هۆیەک دروست نییە، لەوانە، ئەلیف، ژن بە باڵا بەرز و کەڵەگەت نیشان دەدات، لە واقیعیشدا وا نییە. بە، گەلێ جار ئەگەری کەوتنیان لێ دەکرێت. جیم، پزیشکەکان دەڵێن زیان بە منداڵدان دەگەینێت چونکە لەکاتی دووگیانبووندا ناهێڵێ جەستەی ژنەکە ڕێک بوەستێ، سەرەڕای تووشبوون بە نەخۆشیی لاقان. 22. ژنان دەتوانن بە ئارەزووی خشڵ و ئاڵتون و زیو و موجەوهەراتی تر بەکاربهێنن، بە مەرجێ نەگاتە سنووری زێدەڕۆیی. 23. ژنان دەتوانن ئەڵقە، ئەنگوستیلە بکەنە هەر پەنجەیەکیان بیانەوێت. 24. بەکارهێنانی لووتەوانە بۆ ژنان دروستە. 25. بەکارهێنانی خاڵخاڵ بۆ ژنان لەلای ژنانی تر و پیاوانی مەحرەمدا دروستە. 26. درێژکردنی نینۆک دروست نییە، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ نینۆک کردن و لابردنی مووی بن باخەڵ و مووی تا دوایی 40 ڕۆژی دیاری کردووە، بەرەو ژوورتر لەوە دروست نییە، چونکە کاری خەڵکانی کافر و بێ دینە. 27. ژنان بە چاوی کلەوە دروست نییە لە ماڵ دەربچن و خۆیان بۆ پیاوانی نامەحرەم دەربخەن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی بیست و هەشتەم، لاپەڕە 85. وەڵام، یەکەم، ئەگەر ئافرەتێک نەخۆش بێت پێویستە داخوازەکەی ئاگادار بکات، ئەگینا لە خشتە بردن و چەواشەگاری و تەدلیسە ئەوەیش کارێکی حەرامە. دووەم، ئەگەر ئافرەتێک مەیلی لە زەواج بێت دەتوانێت سەرپەرشتیارەکەی ئاگادار بکات، وە سەرپەرشتیار بۆی هەیە بە کەسانی ساڵح و چاک بڵێ دەمەوێ کچەکەمت لێ مارە بکەم. سێ، ژنان دەتوانن بدەن بە گوێی پیاوی چاک و باشدا کە مارەی بکات، چونکە خاتوو خەدیجە دایکی موسڵمانان خۆی ناردیە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەروەها عومەر گوتی بە ئەبوبەکر و عوثمان یەک لە دوای یەک دەمەوێ حەفسەتان لێ مارە بکەم، خوا لە هەموویان ڕازی بێت. چوارەم، ژنێک دەزانێت سک و زا ناکات پێویستە ئەو کەسە ئاگادار بکات داوای دەکات چونکە ئەوە عەیبە و دەبێ پیاو بیزانێت. پێنجەم، ژنێک بەر لە مێردکردن بەهۆی هەر کارێکەوە بێت کچێنی نامێنێ ئەگەر پێویست بوو داواکارەکەی ئاگادار بکات لێی وەکو عادەت و باوی دەڤەرەکە دەبێ ئاگاداری بکات خۆ گەر شتێکی ئاسایی بوو دەتوانێ دەنگ نەکات جا پاش گواستنەوە و تێکەڵی مێردەکەی حاڵی بکات. شەشەم، هەر کەسێک بیەوێ ئافرەتێک بخوازێ، بەر لە داواکردنی دەتوانێ سەر و دەم و چاو و دەست و پێی ببینێ، ئەگەرچی هەندێ لە زاناکان دەڵێن تەنها دەم و چاو و دەست بەسە. حەفتەم، ئەگەر باوک و دایک هەر یەکەیان کەسێکیان هەڵبژارد بۆ کچەکەیان، کچەکەیش حەزی لە کەسێکی تر بوو، دەبێ حیساب بۆ ڕا و حەزی کچەکە بکرێت، چونکە ئەو تێکەڵی و هاوسەریەتی ئەو پیاوە دەکات، بە مەرجێ هاوشان و هاوکوف بێت بۆی. هەشتەم، نابێ ژنی موسڵمان و ئیماندار مێرد بە پیاوی کافر و خوا نەناس بکات. نۆیەم، ئەو کچانەی خەریکی خوێندنن ئەگەر داواکاریان هات حەقە مێردی پێ بکەن، چونکە زەواج پڕە لە بەرەکەت و بەرژەوەندی بۆ مرۆڤ و خودا ئاسانکاری دەکات بۆیان. دەیەم، بەبێ بیانووی شەرعی بۆ هیچ ئافرەتێک دروست نیە لە مێردکردن دوابکەوێ، چونکە خۆ دواخستن لە شووکردن ئایندەیەکی تاڵ و تفتی هەیە و پڕ دەبێ لە گیروگرفت و ناسۆر، سەرەڕای ئەوەیش لادانە لە فیتڕەتی خودایی. 11. زەواج سوننەتی پێغەمبەرانە علیهم الصلوە والسلام، هیچ کەسێک بێ بیانووی شەرعی بۆی نیە لەو سوننەتە شەرعیە خۆ لابدات. داستانی ئەو سێ کەسەی کە هاتنە ماڵی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، و لە شێوە و ئەندازەی خواپەرستی ئەویان پرسی و. یەکێکیان بڕیاری دا هەرگیز ژن نەهێنێ، پێغەمبەریش صلی اللە علیه وسلم ڕەتی لۆچوونەکەی کردەوە و فەرمووی، من رغب عن سنتی فلیس منی. باشترین بەڵگەیە بۆ ئەو ڕاستییە کە وابوو کارێکی ناڕێک و ناڕەوایە نێر و مێ لەو سوننەتە لابدەن و خۆ پیر و کەنەفت بکەن و بۆ دواییش بە تەنها ژیان بەسەر بەرن. 12، خۆ نمایش کردن لە ڕۆژنامەکاندا بۆ زەواج و مێردکردن پێچەوانەی عورف و باوی خەڵکانی بە حەیا و بە حیشمەتە. 13، قسەکردن بە تەلەفۆن لەلایەن خوازبێنیکار و کچەکەوە، ئەگەر پێویستی زەواجەکە نەبێت، چاک وایە وەلیەکەی قسە بکات لەگەڵ داواکارەکەیدا. 14، پەیوەندی لەنێوان کچ و کوڕدا ئەگەر پێش گواستنەوە و دوای گرێبەستەکە بێت هیچ قەیدێکی نییە، خۆ گەر دوای خوازبێنی و بەر لە گرێبەستەکە بوو بە هیچ شێوەیەک دروست نییە، نە کۆبوونەوە لەگەڵیان نە تەلەفۆن و قسە و حیکایەت و تەماشاکردنی. 15، گەڕانی کچ و کوڕ پێکەوە، سەفەرکردن بۆ ئەملا و ئەولا پاش گرێبەست و لە گواستنەوە، لە ڕووی شەریعەتەوە هیچ قەیدی نییە، بەڵام بێگومان پێچەوانەی عورف و باوی کوردەواری و شەرم و حیشمەتە، حەقە لە پێش چاوو دایک و باوک و برا و خوشک و خزمان و خەڵکاندا کاری وا نەکەن. 16، کەسێک داوای کچێکی کرد و وەڵامی دایەوە و ماڵەوەشیان ڕەزامەندیان دەربڕی، ئیتر حەق نیە خزمانی تریان ڕەخنە بگرن و گرفت بخەنە ڕێگایەوە. 17. کەسێک لە حاڵ و ئەخلاقی کەسێکی خوازبێنیکاری پرسی، دەبێ وەک خۆی بۆی باس بکا و درۆ و دەلەسەی لەسەر نەکات. 18، کوڕێک خوێن بدات بە کچێک، بەوە نابنە مەحرەم، بەڵکو دەتوانن پێکەوە زەواج بکەن. 19، دروست نییە زۆر لە کچێک بکرێ بۆ ئەوەی مێرد بە فڵانە کەس بکات، ئەگەرچی باوک و دایکی کچەکەش لە دین و ڕەوشتی ڕازی بن. 20، دروست نییە ژن بە شوودان نهێنی بێ و خەڵکان پێی نەزانن، بۆیە بە پێی شایەت ئامادە بکرێ و سوننەتە زەماوەندیشی بۆ بکرێ، هەر ئەمەیشە ئەو خێزانە لە قسەی ناشیرن دەپارێزێ و کچەکەش لە تۆمەت دوور دەبێ. 21، ئەگەر برایەک بێ ئاگاداری باوکی خوشکەکەی لە کەسێک مارە کرد، پێویستە ئەو نیکاحە بکرێتەوە، چونکە بێ ڕەزامەندی و ئاگاداری باوک، برا ناتوانێ کچ بە شوو بدات. 22، ئەگەر ئافرەتێک گوتی بەو مەرجە شووی پێ دەکات ڕێم لێ نەگری تەدریس بکەم و بچمە قوتابخانە یان لە فڵانە دەزگادا دەوام بکەم ئەویش قەبووڵی کرد دەبێ مەرجەکەی بۆ جێبەجێ بکات خۆ ئەگەر پێچەوانە ڕەفتاری کرد ژنەکە دەتوانێت داوای فەسخی نیکاحەکە بکات. 23، هیچ ژنێک بۆی نییە پاش مردنی مێردەکەی ڕێ لە خۆی بگرێت لە شووکردنەوە، چونکە تەنها خێزانەکانی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، بۆیان نەبووە پاش خۆیان مێرد بکەنەوە. 24، هەر نیکاحێک پایە و مەرجەکانی بێتە جێ ئیتر زواج المسیار یان زواج العرفی پێ بڵێن دروستە و کاری پێ دەکرێ، ئەمانە پایە و مەرجن بۆ گرێبەست و نیکاح. وەلی، مارەیی، دوو شایەت، ڕەزامەندی ژن و مێرد. 25. دروست نیە بۆ دەستگیران لە پێش چاو داواکارەکەیەوە خۆی بگۆڕێ یان خۆ ئارایش بدا و مکیاج بکات، چونکە ئەمانە بۆ یەک نامەحرەمن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی بیست و نۆیەم لاپەڕە 89 پرس و ڕاوێژ لە سەر مارەیی ئافرەتان. وەڵام، یەکەم، مارەیی حەقی ژنانە، جا ئەگەر ژنەکە بە ئارەزووی خۆی دەستی لێ هەڵگرت یان لە بەشێکی پیاوەکەی ئازاد کرد دروستە، بە مەرجێ فامیدە و ژیر بێ، ئەگینا بۆ هیچ کەسێک نییە شتێکی لێ لاببات. ئەگەر بەشێک لە مارەی دواخرابوو بۆ کاتێکی دیاریکراو، دروستە و کاری پێ دەکرێ، وە مارەی موئەجەل ئەگەر بەسەر مێردەکەوە مابوو دەوڵەمەند بوو دەبێ زەکاتی بدات، بە پێچەوانەوە زەکاتی لەسەر نییە. سێیەم، ژنی ژیر و فامیدە دەتوانێ بە ئارەزووی خۆی لەو مارەییەی قەرزەی دەست هەڵگرێت، ئەگینا بە زۆر و زۆرکاری ڕەوا نییە و ئازاد نابێ و هیچ نابەسێتەوە. چوارەم، دەتوانرێ لەباتی مارەیی فێرکردنی قورئان بێ وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم لە تەمەنی خۆیدا ئەنجامی دا بۆ یەکێک لە هاوەڵان، هەروەها دروستە قورئان بکرێتە مارەیی چونکە قسەی ڕاست ئەوەیە کە فرۆشتن و کڕینی قورئان دروستە. پێنجەم، ژن دەتوانێ مارەییەکەی عومڕە بێت لە سەر پیاوەکە دایبنێت. شەشەم، باوک دەتوانێ ئەندازەیەک کە کچەکە پێویستی نەبێ لە مارەییەکەی ببات بۆ خۆی، لیژنەی فەتوای هەمیشەیی سعودیە. حەفتەم، هەر بە گرێبەستەکە ژن مارەیی مسۆگەر دەکات، جا ئەگەر سەرجێیی لەگەڵ کرا یان خەڵوەتیان کرد یان یەکێکیان مرد مارەیی تەواو دەبات. هەشتەم، ئەگەر بەر لە سەرجێیی تەڵاق درا و لە گرێبەستەکەدا مارەیی بۆ تەواو کرابوو،. نیوەی مارەییەکە دەبات. ئینجا هەر کامیان دەست لە بەشی خۆی هەڵگرێ دروستە و کارێکی باشی ئەنجام داوە. نۆیەم، ئەگەر بێ باسکردنی مارەیی نیکاحەکە کرا، دادەمەزرێ و ژنەکە مەهرولمەسەلی بۆ دادەنرێت. هەر کات بەر لە خەوتن ژنەکەی تەڵاق دا، بە پێی دارا و نەداری مێرد دەبێ موتعە یەکسانە ئەندازەیە لە ماڵ بدرێ بە ژنەکە. یازدەیەم، ئەگەر بەر لە نوستن پێکەوە تەڵاق درا لەسەر لاساری ژنەکە، ئەو کاتە هیچی ناکەوێت. 12، باشترین نیکاح ئەوەیە مارەیی کەم بێت، بێ شک زێدەڕۆیی لە مارەیی و ئاهەنگگێڕاندا پێچەوانەی شەریعەتی ئیسلامە و پیرۆزیش لە کەمی تێچوون و مارەییدایە، ئەمەش دەکەوێتە سەر شانی ژنان، حەقە لەباتی قورسکردنی مارەیی و تەکالیف، هەوڵبدەن ئەرکی سەرشانی زاوا کەم بکەنەوە. سێزدەیەم، نیکاح لە کاتی حەیزدا دروستە، بە مەرجێ سەرجێیی لەگەڵ نەکرێت، بەڵام تەڵاق لە حەیزدا دروست نییە. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی سییەم، لاپەڕە 91، پرس و ڕاوێژ لە سەر مافی ژن و مێردایەتی. وەڵام، یەکەم، دەبێ ژن لە سنووری چوارچێوەی شەرعدا گوێڕایەلی مێردی بێت. دووەم، دەبێ چاوی لە نامووس و شەڕەف و ماڵ و ئەولادی بێت. سێیەم، هەر کات داوای سەرجێیی لێ کرد دەبێ وەڵامی بداتەوە. چوارەم، بە مۆڵەتی مێردەکەی نەبێ لە ماڵ دەرنەچێ. پێنجەم، ئیش و کاری ماڵەوە چی لەسەر ئەوە دەبێ پێی هەڵسێت، سەرەڕای ئەمانە حەقە ڕەفتار و مامەڵەی شیرین و جوان بێت لەگەڵیا، وە پاداشتی توند و تیژی و خراپەکانی بە نەرمونیانی و ڕەفتاری چاک بداتەوە، تا باشتر ئولفەت و خۆشەویستی نێوانیان بچەسپێ. ڕۆژێک شەعبی لە حاڵ و ئەحواڵی قازی شوڕەیحی پرسی لەگەڵ خێزانەکەیدا، گوتی 20 ساڵە نەمدیتووە کارێ بکات تووڕەم بکات، گوتی چۆن؟ شوڕەیح گوتی یەکەم شەوی بەیەک گەیشتنمان دیتم ئافرەتێکی زۆر بە جەماڵ و شۆخ و شەنگە، لە دڵی خۆمدا گوتم با لە سوپاسی خوادا دەست نوێژ بگرم و دوو ڕکەعات نوێژ بکەم. کە سەلامم دایەوە دەبینم ئەویش وەکو من خەریکی نوێژە، جا کاتێ خزم و میوان هەستان، چۆڵیان کرد و هەر خۆمان ماینەوە، گوتی سوپاس و ستایش بۆ خوا، سوپاسی دەکەم و داوای یارمەتی لێ دەکەم، دروود و سڵاویش دەنێرم بۆ گیانی پێغەمبەر صلی اللە علیه و سلم و بنەماڵەی، پاشان من ژنێکی غەریب و بێ ئاگام لە ئەخلاق و ڕەوشتی تۆ، هەر ئێستا پێم بڵێ چیت پێ باشە با بیکەم و چیشت پێ ناخۆشە با نەیکەم، شیاوی باسە تۆ دەتتوانی لە ژنانی خۆتان ژن بهێنی، منیش دەمتوانی مێرد بە کەسێکی هاوشانی خۆم بکەم. بەڵام بڕیاری خودا هەر دەبێ ببێ، تۆ بوویتە خاوەنی من، خودا چ فەرمانێکی پێ کردووی جێبەجێی بکە، یا بە باشی ڕامگرە یان بە باشی جودا ببینەوە. اقول قولی هذا واستغفر اللە لی ولکم، شوڕەیح گوتی، منیش ناچار بووم گوتارێکی ئاوام خوێندەوە و گوتم. قسەیەکت کرد ئەگەر ئاوا بیت بەختیار دەبی، ئەگینە دەکەویتە سەرت و بەرپرسیار دەبی. من ئەوە و ئەوەم پێ خۆشە، ئەوە و ئەوەیشم پێ ناخۆشە. هەر چاکەیەکت لێ دیتم دەتوانی بڵاوی بکەیتەوە، هەر خراپەیەکیشت لێ دیتم دایپۆشە. گوتی پێم خۆشە سەردانی ماڵی باوکم بکەم. وتم هەرگیز حەز ناکەم ماڵی خەزوورانم بێتاقەت بکەم. وتی لە دراوسێکان بە کێ حەز دەکەی و بە کێ حەز ناکەی بێنە ماڵت. وتم فڵانە خێزان پیاوی چاکن، فڵانە خێزانیش خراپ. ساڵێکمان پڕ لە خۆشی و خۆشەویستی بردە سەر. ڕۆژێک لە کار گەڕامەوە ماڵ. ژنێکم دیت لە ماڵەوە، گوتم کێیە؟ گوتی خەسووتە. ئەویش لای بەلامەوە کرد و گوتی چۆن ژنەکەتت دیت؟ گوتم باشترین ژنان، خەسووم گوتی وریابە، ژن لە دوو حاڵەتدا زۆر خراپ دەبێت، کاتێ دووگیان دەبێ و کوڕی دەبێ، کاتێ زانی مێردی خۆشی دەوێ. لەبەر ئەوە چۆنت دەوێ ئەدەبی دابدە و پاکژەی بکە. بەڵێ 20 ساڵ لەگەڵم مایەوە و گلەییم لێی نەبوو، جارێک نەبێ ئەویش تاوانی من بوو. شەشەم، بە هیچ شێوەیەک دروست نییە تێکەڵی کردن لەگەڵ ژناندا لە پاشەوە، ئەگەر کەسێک کاری وای کرد دەبێت تەوبە بکات و نیەت بێنێ جارێکی تر نەچێتەوە سەر ئەو کارە. حەفتەم، قسەی ڕاست ئەوەیە ئەگەر کەسێک لە پاشەوە دروست بوو لەگەڵ خێزانیا کەفارەتی ناکەوێتە سەر. هەشتەم، ژنان دەبێ ڕێ بەو کارە دزێو و ناشیرنە نەدەن. نۆیەم، حەقە ئەگەر شتێکی وای دیت سکاڵا بنووسێ و داوای فەسخی لێ بکات. دەیەم، ژن دەتوانێ تەماشای تەواوی جەستەی مێردی بکات، پیاویش دەتوانێ تەماشای تەواوی جەستەی ژنەکەی بکات. 11، بەپێی فەتوای لیژنەی دائیمە لە سعودیە دەبێ ژنان خزمەتی پیاوەکانیان بکەن، چونکە ژنە ساڵیحەکانی پێشین خزمەتیان کردوون، لەوانە خاتوو فاتیمە و ئەسمای کچی ئەبوبەکری سدیق، خوایان لێ ڕازی بێت، کە بەڕاستی هەریەکەیان بە دڵسۆزانە لە خزمەتی ئیش و کاری ماڵەوە و دەرەوەی ماڵدا بوون، لەبەر هاوکاری مێردەکانیان عەلی کوڕی ئەبی تاڵیب و زوبەیری کوڕی عەوام، خوایان لێ ڕازی بێت. 12، نابێ ژنان زیاد لە توانای مێرد و باوی کۆمەڵگا داوای نەفەقە بکەن، چونکە خودا دەفەرموێ، وعاشروهن بالمعروف. 13، حەقە ژنان هاوکاری مێردیان بکەن سەبارەت بە پێشکەشکردنی خزمەتگوزاری ماڵ و منداڵ، ئەگینا بە خراپکاری دەژمێردرێ، بۆ ئەمەیش پێویستە ئارام بێت. 14، نابێ ژنان بەبێ مۆڵەت و ڕەزامەندی مێردیان هیچ شتێک لە ماڵ و سامانی خەرج بکەن، چونکە خودا قەدەغەی کردووە کەسێک بە ناحەق ماڵی کەسێک بخوات. 15، پیاوێک بە پێی عادەت و باوی خەڵکانی وەک خۆی لە ناوچەکەدا نەفەقەی ماڵ و منداڵی نەدات، لەو حاڵەتەدا ژنان دەتوانن بە پێی حەقی خۆیان بێ مۆڵەتی مێرد لە ماڵەکەی نەفەقە بۆ خۆیان خەرج بکەن. شازدەم، ئەگەر پیاوان بە ڕەزامەندی ژنان شتێکیان لە ماڵ و سامانیان وەرگرت، دەبێتە حەڵاڵیان، بەڵام دەبێ پاش ئەوە منەت نەخەنە سەریان، هەروەک ئەگەر ژنان ڕازی نەبوون نابێ پیاوان لە حقووقی خۆیان بێبەشیان بکەن. 17، ژنان لە ئاڵ و وێڵ و بەخشین و خێر و سەدەقە و تا دوایی، لە ماڵی خۆیان ئازادن، بۆیە مێرد بۆی نییە پێی لێ بگرێ، بە مەرجێ فامیدە و ژیر بێت. 18، هەر کات پیاو داوای لە خێزانەکەی کرد لەگەڵیا بخەوێ حەرامە وەڵامی نەداتەوە مەگەر نەخۆش بێت، لەو حاڵەتەشدا نابێ پیاو داوای شتێکی وا بکات، چونکە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، دەفەرموێ، لا ضرر ولا ضرار، نابێ کەس زیان بە بەرامبەرەکەی بگەیەنێ. 19، نابێ پیاو بە خێزانەکەی بڵێ دایە، خوشکە، یان ژن بە مێردەکەی بڵێ بابە، برا، یان هەر وشەیەکی تر لەو بابەتەی بی. بیستەم، نابێ ژنان خەڵکی نامەحرەم ئەگەرچی هاوڕێی مێردەکەیشی بێ یان پیاو چاک و بە متمانە بێ بەرێتە ماڵ، لەو کاتانەدا مێرد لە ماڵ نییە، هەروەها نابێ پیاویش خێزانی هاوڕێکەی یان دراوسێکەی بەرێتە ماڵەوە بۆ خزمەتکردن و نان و چێشتکردن، نەوەک شەیتان خەتەرە و وەسوەسەیان بۆ پەیدا بکا و کاری دزێو و ناشیرن ڕوو بدات. 21، ئەگەر ژنێک مێردەکەی بەهەشتی نەبێ دەبێ خودا بەدیلی بۆ پەیدا بکات، بێگومان پاداشتی قیامەت بۆ ژن پیاوە بە گشتی. 22، ئەگەر ژنێک چەند مێردێکی کردبوو هەمووشیان ئاکار چاک و بەهەشتی بن، خودا لە ڕۆژی قیامەتدا سەرپشکی دەکات کە بە ئارەزووی خۆی یەکێکیان هەڵبژێرێ. 23، پاش گواستنەوەی کچێک دیتی کچێنی نییە دەبێ چی بکرێ؟ شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ. ئەو کارە دەکرێ چەند هۆیەکی هەبێ، جگە لە زینا پێویستە گومانی باش ببرێ، چونکە دەکرێ بەهۆی توندی خوێنی حەیزەوە یان باز بردنێکەوە نەمابێ، یان ئەگەر بە زیناش بووبێ وا ئێستا تەوبەی کردووە و گەڕاوەتەوە و دەبێ لەو کاتەدا چاوپۆشی لێ بکرێ. 24، نادیار بوونی مێرد غیاب الزوج ماوەیەکی زۆر لە هاوسەرگیری، ئەگەر ژنەکەی ڕازی بوو دیارە چوار مانگ یان شەش مانگ یان ساڵێک یان دوو ساڵ دیار نابێ، بە مەرجێ ژنەکە لە شارێکی ئەمین بێت و ڕازیش بێت، خۆ ئەگەر ڕێوشوێنی ئەمین نەبوو خۆیشی بەوە ڕازی نەبوو ڕێگە نیە ئەوەندە خۆی نادیار بکات چونکە لە ئیسلامدا مامەڵە دەبێ بە مەعروف و شەرع پەسند بێت. 25، ئەگەر ژنێک بە مێردەکەی وت تۆ برامی، تۆ بابمی، ئەم وشانە و هەر وشەیەکی تر لەو بابەتە ژنان حەرام ناکەن لە مێردیان، واتە بە ظیهار داناندرێ، بەڵکو تەنها بە سوێند دادەندرێ و دەبێ کەفارەتی سوێند بدات، ئەویش نانی دە هەژارە، یان هەر هەژارەی نیو مەن لە خۆراکی خەڵکی شارەکەی پێ بدات. سەرنجێک، ظیهار تەنها لەلایەن پیاوانەوە دەبێ، بۆ نمونە بە خێزانەکەی بڵێ تۆ دایکمی، تۆ خوشکمی، ئیتر ژنان ناتوانن مێرد لە خۆ حەرام بکەن بە بەکارهێنانی ئەو جۆرە وشانە. 26، بێگومان لە نێوان ژن و مێرددا هەندێ شت نهێنی ڕوودەدات، پێویستە ژنان بە تایبەت ئەو نهێنیانە بپارێزن و لای خەڵکی باسی نەکەن، هەروەها پیاوانیش. 27، مێرد ناتوانێ هیچ شتێک لە مووچەی هاوسەرەکەی وەرگرێ یان لێی زەوت بکات بە ڕەزامەندی و خۆشحاڵی ئەو نەبێ. 28، ئەگەر ژنێک پاش زەواج هەندێ شتی لە مێردەکەی دیت مایەی دڵنیگەرانی ئەو بوو، ئایا دەتوانێ داوای جیابوونەوەی لێ بکات؟ بەڵێ، ئەگەر هەندێ مەرج و بڕیار لە نێوانیاندا بوو پێچەوانە دەرچوون. دەتوانێ داوای جیابوونەوە بکات، لە هەمان کاتدا هەرچی لە مێردەکەی وەرگرتبێ دەبێ بیداتە دواوە، چونکە ئەو هۆی جیابوونەوەیە، خۆ ئەگەر ڕازی بوو هیچ قەیدی نییە. 29. ژن و پیاو بۆیان هەیە لە کاتی جیماعدا زیکری، بسم اللە اللهم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا، بخوێنن. سی، پیاوێک بۆ خۆی دەزانێ نەزۆکە و منداڵی نابێ، پێویستە بە هاوسەرەکەی بڵێت ئەگینا خیانەتە لێی. 31. لە ڕەمەزاندا ژن گواستنەوە کەڕاهەتی نییە. 32، شێخ ئیبن عوثەیمین دەڵێ شهر العسل دروست نییە چونکە لاسایی خەڵکانی ناموسڵمانە لەو لایشەوە ماڵ و سامانێکی زۆر بەفیڕۆ دەچێ و تووشی هەندێ کاری ناپەسند دەبن. 33، مێرد ناتوانێ ڕێ لە هاوسەرەکەی بگرێت لە کڕینی شتومەکی کەمالیات لە ماڵی خۆی بە مەرجێ زێدەڕۆیی نەکات. 34، ژنان بێ مۆڵەت لە مێرد نابێ لە ماڵ دەرچن ئەگەرچی بۆ سەردانی باوک و دایکیشی بێت مەگەر حاڵەتێک ببێ ژنەکە ناچار بێ بچێت. 35، نەفەقەی ژنان لەسەر مێردە ئەگەرچی مووچە و مانگانەشیان هەبێ مەگەر بۆ خۆیان پێیان خۆش بێت شتێک سەرف بکەن. 36، ئەگەر ژنان ئەشقی و لاسار بوون پیاو دەتوانێ ئەگەر ئامۆژگاری و نەسیحەت بێ کەڵک بوو بۆی جێنووستنی لەگەڵ جیا بکاتەوە وە یان لە کاتی خەودا پشتی لێ بکات. تاوەکو جارانی لێ دێتەوە، بەڵام هەرگیز بێ گوناح نابێ کاری وا بکات. 37، فێڵ و مەکر لە ژنان بۆ ئاژاوە لەگەڵ پیاوەکانیاندا یان لە خشتە بردنیان بەوەی لای مێرد دانەنیشن کارێکی حەرامە و پێغەمبەر صلی اللە علیه وسلم نەهی لێ کردووە. 38، ئەگەر پیاوێک بێ هۆکارێکی شەرعی ماوەی خۆی نادیار کرد و نەفەقەی ژنەکەی نەدا دەبێ هی ڕابوردووشی بۆ سەرف بکاتەوە. 39، کەسێک لەگەڵ کیژێکدا بە حەرامی سەرجێیی کرد پاشان ویستی مارەی بکات هیچ قەیدی نیە بەڵام حەقە ئەردوو تەوبە بکەن لەو گوناح و تاوانە کردیانە پەشیمانی دەرببڕن لێی نیەتی وابێت هەرگیز نەگەڕێتەوە بۆ کاری دزێوی وا پتر لە جاران دەست بداتە ئاکاری چاک و خواپەرستی. تێبینی، ئەگەر کچ و کوڕەکە بە گومان بوون لە دووگیانی دەبێ بەر لە مارەکردن حەیزێک ببینێ بۆوەی دەرکەوێ دووگیان نەبووە خۆ ئەگەر بەو کارەیان دووگیان بووبێ تا حەملەکەی دانەنێ دروست نیە نیکاح بکرێ لجنە الدائمە. چلەم، یادکردنەوەی ساڵی زەواج و دیاری و بەخشش کارێکی نادروستە چونکە لە شەریعەتی ئیسلامی پیرۆزدا ئەو تەکلیف و ئەرکە بێ جێیانە جێیان نیە بەڵکو لەباتی ئەوە هەوڵ بدرێ خۆشەویستی پتر بکرێ. 41، مێرد دەتوانێ بە دایکی خێزانەکەی بڵێ پوورێ، هەروەک ژن دەتوانێ بە باوکی مێردەکەی بڵێ خاڵە یان بڵێ مامە. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی سی و یەکەم، لاپەڕە 98، پرس و ڕاوێژ لەسەر گرێبەستی زەواج، وەڵام، دەبێ ئەم خاڵانە ڕەچاو بکرێ، ئەلیف، مارەیی دیاری بکرێ و لە عەقدەکەشدا ناو ببرێ، بە، بێ وەلی ژنەکە گرێ بەست نەکرێ، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمێ، لا نکاح الا بولی. جیم، دوو شایەتی نێرینەی باڵغ و موسڵمان و عادڵ ئامادە بکرێن. دال، کچ و کوڕ دەبێ هەردوو ڕازی بن. یەکەم، پیاو دەتوانێ لە بەرامبەر چاکە و سەڵاحەتی ژنەکەیەوە هەرچی بیەوێ ببەخشێ پێی، ئەگەر زیانبەخش نەبێ بە میراتگرەکانی، هەروەها ژنیش دەتوانێ چی دەبەخشێ بە مێردی بیبەخشێ. دووەم، وێنەگرتنی حاڵەتی ژن و مێردی لە کاتی جیماع و تێکەڵبووندا کارێکی حەرامە و دەبێ موسڵمان خۆی لێ دوور بگرێ، چونکە پاراستنی عیرض و عەوڕەت شتێکە لە ئیمان و فیتڕەتی پاکە. سێیەم، مێرد بۆی هەیە لە تەواوی جەستەی هاوسەرەکەی لەززەت وەربگرێ و دەتوانێ لە پاشەوە لە جێی خۆیەوە سەرجێیی لەگەڵ بکات، واتە لە کۆمەوە بە هیچ شێوەیەک رێی پێ نەدراوە، هەڕەشەی سەختی تیایە و پێچەوانەی هەموو ڕەوشتێکی مرۆڤایەتیە، تەنانەت ئاژەڵیش لەگەڵ یەکتردا بەکاری ناهێنن. چارەم، ئەگەر ژنێک مێردەکەی عارەق خۆر بێت دەبێ ئامۆژگاری بکا و خۆ ئەگەر نەگەڕایەوە سەر ڕێی ڕاست دەتوانێ لەگەڵی نەخەوێ داوای جیابوونەوەشی لێ بکات. پێنجەم، دەبێ ژن بەسەر مێردەکەیدا دەنگ بەرز نەکاتەوە، هەروەکو حەقە پیاویش بەرامبەر هاوسەرەکەی نەرم و نیان و بەڕێز بێت و نابێ هیچیان مافی ئەویان پێشێڵ بکەن. شەشەم، دیارە نەفەقەی ژن لەسەر مێردە، بەڵام هەرکات ئەشقی بوو دەستی دایە لاساری و خۆی نەدا بەدەستەوە نەفەقەش دەبڕدرێت. حەفتەم، ئەگەر ژنەکە بە مۆڵەتی مێردەکەی چووە سەفەر یان بێ مۆڵەتی ئەو بێگومان نەفەقە و قەسمی دەفەوتێ. هەشتەم، یەکخستنەوەی ژن و مێرد و نەهێشتنی ناکۆکیەکانیان بە جادوو کارێکی حەرام و قەدەغەکراو و دروست نیە، هەروەک جیاکردنەوەیان بە جادوو حەرام و یاساغە، بەڵکو هەندێ جار دەبێتە کوفر و شیرک. نۆیەم، نوشتەی چەور و شیرینی وەکو کورد دەڵێ بۆ ئەوە ژن و پیاوەکە یەکتریان خۆش بوێ کارێکی حەرام و بە جادوو دادەنرێت. دەیەم، حەرامە بۆ مێرد ڕێ لە سیلەی ڕەحم بگرێت و نەهێڵێت ژنەکە سەردانی باوک و دایکی و خزمانی بکات مەگەر بزانێ مەفسەدەیەکی لێ پەیدا دەبێت. 11، حەرامە بۆ مێرد فەرق و سوون بخاتە نێوان ژنەکانیانەوە ئەگەر چەند ژنێکی هەبوو، لە خانوو و جلوبەرگ و نەفەقە و شەومانەوە لەلایەن ئەگەرچی هەندێ دەوڵەمەندیش بن. 12، ئەگەر ژنێک بیەوێ لە ماڵی خەزووران دوورەوە کەوێ تا هەرا و دڵێشیانیان نەبێ، دەبێ مێرد هەوڵبدات کێشەکەیان چارەسەر بکات، خۆ گەر چارەسەر تەنها جیابوونەوە و دوورکەوتنەوە بوو قەیدێکی نییە، بەڵام دەبێ دەست لە سیلەی ڕەحم هەڵنەگرێ. 13، عەزل واتە خۆکشانەوە لە کاتی جیماعدا بۆ ئەوەی مەنییەکە بڕژێتە دەرەوەی ژنەکە بەم مەرجانە دروستە. ئەلیف، دەبێ ژنەکە ڕازی بێت، چونکە حەقیەتی داوای مناڵ بکات. با، ئەگەر ڕازی نەبوو، دروست نییە لە لەززەت وەرگرتن بێبەش بکرێ، چونکە لەززەت و خۆشی ژنان دوای ڕژانی مەنییەکە بۆ ناوەوە تەواو دەبێت. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 32، لاپەڕە 101. پرس و ڕاوێژ لەسەر مەسەلەی فرەژنی. وەڵام، یەکەم، فرەژنی مۆڵەت و ئیزنی خودای لەسەرە، بۆ هیچ موسوڵمانێک ڕەوا نییە بێزاری دەرببڕێ و ئیستنکاری بکات، بێگومان هەر کەسێک فرەژنی بێ قەبوڵ نەبێ بە موڕتەد و پاشگەزبووە لە ئیسلام دادەندرێ، وە بەر ئەم ئایەتە دەکەوێ کە خودای پەروەردگار دەفەرموێ، ذلک بانهم کرهوا ما انزل اللە فاحبط اعمالهم، بێ شک ئەوانە وا فرەژنی ڕەت دەکەنەوە کەوتوونەتە ژێر کاریگەری کافر و خوانەناسانەوە، موسڵمانە دڵپاک و سادەکانیش بێ چەند و چوون لاساییان دەکەنەوە و هەر یەکە و لە ئاوازێ لێی دەخوێنێ و پاساوی بۆ دێنێتەوە و وا قسە دەکەن ئیسلام نەیپێکاوە و بۆ ئەمڕۆ دەتوانرێ بەرهەڵست بکرێ. دووەم، هەموو کات سەرژمێری و ئامارەکانی جیهان وا دەگەیەنن کە کچان پتر لە کوڕان لەدایک دەبن و زۆربەی ئەوانەی دەمرن نێرینەن، چونکە جەنگ و ئاژاوەکانی دونیا زیاتر پیاوان دەگرێتەوە تا ژنان، کەوابوو هەمیشە ڕێژەی ژنان بەرزترە، بۆیە ڕێ بە پیاوان دراوە تا چوار ژن بێنن تا بەڵکو ئەو ڕێژە زیادەیە بە مێردی شەرعی و حەڵاڵ نەمێننەوە، خۆ بێگومان پیاوێک لەسەر بناغەی شەرعی لەگەڵ ئافرەتێکدا تێکەڵ بێت زۆر باشترە لەوەی لەسەر شەقام و کۆڵانەکاندا بە ناشەرعی تێکەڵ دەبن و پاشان هەڵدەستێتەوە و خۆی دەتەکێنێ و پێچی لێ دەکاتەوە. سێیەم، ئەگەر پیاوێک ویستی ژنی دووەم بێنێ مەرج نیە ژنی یەکەم ڕازی بکات، ئەگەرچی سیفەتی جوامێری و مەردی وا هەڵدەگرێ بە هەر شێوە و شێوازێک بوو بێت ژنی یەکەم ڕازی بکات، چونکە ئەو ڕازی کردنە دەبێتە مایەی زیاد بوونی خۆشەویستی و دڵۆڤانی نێوانیان لە ئایندەدا. چارەم، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ. بەکارهێنانی عەدالەت لە نەفەقە و قەسمدا واجبە، ئەگینە لە خۆشەویستی و جیماعدا لە توانادا نیە و ناکرێ. پێنجەم، قەسم تەنانەتی بۆ ژنی حەیزدار و زەیسانیش واجبە، ئەگەرچی سەرجێیشیان لەگەڵ ناکرێت. شەشەم، ئەگەر ژنی دووەم کچ بوو دەتوانێ حەفت شەو لەلای بمێنێتەوە خۆ ئەگەر بێوەژن بوو دەبێ سێ شەو بمێنێتەوە. حەفتەم، هاتوچۆی ژنێک بە شەودا، سەرەی خۆی نەبێ، تەماشای عورفی کۆمەڵگە دەکرێ. ئەگەر ئەو کۆمەڵگەی کاری وایان ڕێ پێ دەدا و بە ستەمیان دانەدەنا، دەتوانێ هاتوچۆ بکات، ئەگینە واز بێنێ لێی. هەشتەم، ئەگەر ژنێک سەرەی خۆی بەخشی بە مێردەکەی، یان بە هەوێیەکەی، دروستە، هەر کاتێکیش داوای کردەوە، حەقی خۆیەتی. نۆیەم، دروست نیە بێ هۆکاری شەرعی فەزڵی ژنێک بدات بەسەر ئەوانی تردا لە بەخشش و دیاریدا، خۆ گەر یەکێکیان هاوکاری مێردەکەی دەکرد لە ئیش و کارەکانیدا دەتوانێ پتر لە بەرامبەر ئەوەوە ئەمیش خزمەتی ئەو زیاتر بکات. دەیەم، ئەگەر ویستی یەکێ لە ژنەکان لەگەڵ خۆی ببات بۆ سەفەر دەبێ تیروپشکیان بۆ بکات. چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم هەمیشە وای دەکرد، هەر ژنێکیش بۆی دەرچوو، نابێ ژنانی تر داوای مانەوەی شەوێ زیاتر لەو بکەن کاتێ گەڕانەوە، بەڵکو لە سەرەی خۆیدا دیسان دەست پێ دەکاتەوە. 11، ئەگەر ژنێک گوتی، بە مەرجێ شووی پێ دەکات، هەوێکەی تەڵاق بدات، دەیشیزانی ئەو قسە ناحەقە، ئەو مەرجە پووچە و کاری پێ ناکرێ، خۆ ئەگەر نەیدەزانی دەتوانێ فەسخی بکاتەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 33ەم. لاپەڕە 103. پرس و ڕاوێژ لەسەر مەسەلەی ژنان و تەڵاق. وەڵام، یەکەم، هەر کات مێرد وتی تەڵاقی خێزانەکەم کەوتبێ دەکەوێت، ئیتر بە ژنەکە بگات بزانێ یان نا، تەنانەت یەگەر پاش سێ حەیز یان سێ پاکی بە تەڵاقەکەی زانی دەتوانێ شوو بکات و عیددەی تەواو بووە. دووەم، لە دڵدا تەڵاقی ژنەکەی خست، بەڵام نە بە زمان گوتی نە بە نوسین نوسی ناکەوێ. سێیەم، شێخ ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، مانەوەی ژن لای مێردی نوێژ نەکات دروست نییە، بەتایبەت ئەگەر ئەو ژنە عەقیدەی وابێت مرۆڤی نوێژنەکەر کافر دەبێت. چوارەم، ژیان بەسەر بردن لەگەڵ مێردی ئارەقخۆردا بەپێی فەتوای ئیبن عوثەیمین نە حەرامە و نە قەیدی هەیە، بەڵام دەبێ هەمیشە ئامۆژگاری بکات، خۆ گەر بزانێ شەو نەخەوتن لەگەڵیا کاریگەری دەبێ بۆ وازهێنان لێی، دروستە و حەقە بیکات، خۆ ئەگەر بزانێ هیچ کەڵکی نیە حەڵاڵ نیە بۆی سەرجێیی لەگەڵ نەکات. پێنجەم، بە یەک وشە سێ تەڵاقی ژنەکەی دا و پێی گوت، انت طالق ثلاثە. بە یەک تەڵاق دادەنرێ و تا لە عیددەدا بێ دەتوانێ بیهێنێتەوە بێ مارەکردنەوە، خۆ ئەگەر عیددەی تەواو بوو دەبێ مارەی بکاتەوە. شەشەم، شایەت گرتن بۆ تەڵاق و سوننەتە، واتە تەڵاقدان بێ شایەت دروستە و دادەمەزرێ. حەفتەم. ئەم شتانە ڕێ بە ژنان دەدەن داوای تەڵاق بکەن. ئەلیف، مێرد لە نەفەقەدا درێغی بکات. بە، مێرد زیانێک بە ژنەکەی بگەیەنێ نەتوانێ لەگەڵیا بژی، لەوانە جنێو، لێدان، زۆری لێ بکات بۆ کاری دزێو و ناشیرن. جیم، مێرد بە جێی بهێڵێ و خۆ نادیار بکات ئەمیش ترسی فیتنەی هەبێ. دال، مێرد زیندان بکرێ و ئەمیش توانای خۆگرتنی نەبێ. ها مێردەکەی ببینێ عەیبدارە لەوانە نەزۆکی، نەبوونی توانای جیماع، جۆرە نەخۆشیەکی ناشیرن و پەتا. هەشتەم، تەڵاق لەم حاڵەتانەی خوارەوە ناپەسەندە و پێشی دەڵێن، الطلاق البدعی، ئەلیف لە حەیزدا یان لە زەیسانی تەڵاقی بدات. بە یان لە پاکیدا تەڵاقی بدات بەڵام سەرجێیی لەگەڵ نەکردبێ. جیم بە یەک وشە سێ تەڵاقەکەی بدات، انت طالق ثلاثە. دال لە یەک مەجلیسدا سێ تەڵاقەی بدات بە سێ وشە، انت طالق، انت طالق، انت طالق. بۆیە هەندێ لە زاناکان دەڵێن، تەڵاق لەم حاڵەتانەدا ناکەوێ، ئەگەرچی جەماوەری زانایان پێیان وایە تەڵاقی بیدعی لەگەڵ ئەوەدا حەرامە، دەکەوێ و هەموو ئەحکامەکانی تەڵاق تێیدا جێی دەبێتەوە. نۆیەم، ژنێک یەک تەڵاق درابوو سەرجێیشی لەگەڵ کرابوو پێی دەڵێن تەڵاقی ڕەجعی، چونکە مێرد دەتوانێ لە ماوەی عیددەیدا بیگێڕێتەوە لای خۆی بێ نیکاحی تازە. دەیەم، بۆ ڕەجعەت کردنەوە وەلی و مارەی و ڕەزامەندی ئاگاداری ژنەکە و نیکاحی تازەی ناوێ. 11، لە ماوەی تەڵاقی ڕەجعیدا ئەو ژنە بە ژنی تەڵاقدراو دادەنرێ بۆیە دەتوانێ تەماشای بکات لە جێگای خەڵوەتدا لەگەڵیدا کۆبێتەوە، ژنەکەیش دەتوانێ خزمەتی پیاوەکە بکات تا لە عیددەدا بێت و نابێ لە ماوەی عیددەدا مەنزڵەکەی بەجێ بهێڵێ. 12، ژن و پیاو ناکۆک بوون لە ڕەجعەتدا، پیاوەکە گوتی ڕەجعەتم کردوویت، ژنەکەش بە درۆی خستەوە، لە حاڵەتی وادا گوێ لە ژنەکە دەگیردرێ، مەگەر پیاوەکە بچێت شایەت بێنێ بۆ ڕەجعەت بەر لە تەواوبوونی عیددە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 34 لاپەڕە 105 پرس و ڕاوێژ لەسەر خولع وەڵام، یەکەم، هەر کات ژن ناوچاوی مێردەکەی حەز لێ نەکرد و نەیویست لەبەر ناشیرنی یان لەبەر بێ دینی و ڕەوشت خراپی یان لەبەر پیری و لاوازی و تا دوایی، دەشترسا لەبەر ئەوە نەتوانی بە شێوەی شەرعی هەڵسوکەوتی لەگەڵ بکات، لەو حاڵەتانەدا دەتوانێ بە مارەییەکەی خۆی یان بە هەر شتێکی تر خۆی ڕزگار بکات لێی. دووەم، لە هەموو کاتدا لە حەیز و لە زەیسانیشدا خولع لەگەڵ ژناندا دەکرێ و دروستە و دەشتوانێ بە یەک حەیز عیددە تەواو بکات. سێیەم، ئەوانەی لە کاتی نەخۆشی و سەرەمەرگدا ژنانیان تەڵاق دەدەن بە مەبەستی بێبەشبوون لە میرات، کارێکی حەرام دەکەن و لەگەڵ ئەوەیشدا هەر میراتی لێ دەبەن، ئەگەرچی تەڵاق بێ جودابوونەوەی تەواویش بێت، بەینونە کوبڕا، چونکە نیەتی خراپ و ناشەرعی بووە. چارەم، کەسێک سوێندی بە تەڵاق خوارد بە مەبەستی ڕێگرتن لە خۆی لە کردن و نەکردنی کارێک، بۆ نمونە گوتی ئەگەر جگەرەم کێشا یان لەگەڵ فڵان کەسدا قسەم کرد تەڵاقم بکەوێ، یان گوتی ئەگەر ئەو کارە نەکەم تەڵاقم بکەوێ، لەم حاڵەتانەدا تەڵاقی ناکەوێت، چونکە مەبەست ڕێگرتن و هەڵنانی خۆی بووە بۆ کردن و نەکردنی کارەکە، نەک خستنی تەڵاقەکە. تێبینی، زۆرێک لە ئەهلی زانست ئەم جۆرە تەڵاقانە دەخەن، ئەگەرچی مەبەستیش ڕێگرتن و هەڵنانی خۆی بێت لەو کارە، نەک تەڵاق، کەوابوو حەقە مرۆڤی ئیماندار هەرگیز ئەو وشە و ڕستانە. بەکار نەهێنێ. پێنجەم، بێ هۆکاری شەرعی داوای تەڵاق حەرامە و دروست نییە، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم نەهی لێ کردووە و بەهەشتی لەسەر حەرام کردووە. شەشەم، بۆیە تەڵاق بەدەستی پیاوانەوەیە، چونکە پیاو زیاتر دەتوانێت لە کاتی هەرا و کێشەکاندا خۆی کۆنتڕۆڵ بکات، لەولایشەوە نەفەقە لەسەر ئەوە، کەوابوو حەقیشە تەڵاق بەدەستی ئەو بێت. حەفتەم، ئەگەر دایک داوای لە کوڕەکەی کرد ژنەکەی تەڵاق بدات، جا گەر ژنەکە ساڵح و دیندار بوو ئازار و بێزاری دایکەکەی نەدەکرد، حەق نییە وەڵام بدرێتەوە، خۆ گەر ناساڵح بوو ئازاری دایکەکەشی دەکرد حەقە بە گوێی بکات. هەشتەم، ئەگەر ژنێک تەڵاق درا دەبێت لەو ماڵە دەرنەچێت تا عیددەی تەواو دەبێت، ئەگینا کارێکی حەرام دەکات، پیاوەکەیش نابێت دەری بکات تا لە عیددەدایە، ئەوسا گەر یەک نەکەوتنەوە دەچێتە دەر. دیارە ئەمە لە کاتێکدایە ڕێی گێڕانەوە و ڕەجعەتی ببێ بە نیکاحی تازە یان هەر بە ڕەجعەت. نۆیەم، لە بناغەدا تەڵاق دراوەتە دەستی پیاوان، ئینجا ئەگەر ژنەکەی کردە وەکیل بۆ تەڵاقدانی خۆی، ئەویش خۆی تەڵاقدا، تەڵاقەکە دەکەوێت، بەڵام ئەگەر لە عەقدەکەدا مێرد گوتی هەر کات ویستت خۆت تەڵاق بدە، ئەم مەرجە پووچە و کاری پێ ناکرێ، چونکە پێچەوانەی حیکمەتی نیکاحە کە بۆ هەتا هەتایی و دامەزراندنی یەکجارەکییە. دەیەم، ئەو ژنەی نوێژ ناکات دەبێ ئامۆژگاری بکرێت، جا گەر نەیبیست دەبێت تەڵاقی بدات، وەکو لیژنەی فەتوای سعودیە و دەڵێت. یازدەیەم، ئەگەر ژنێک تەڵاق درا دەبێ عیددە تەواو بکات ئەو کات دەتوانێ ئەگەر بیەوێ مێرد بکاتەوە. 12، ژنێک بە مەرجی گرت ئەگەر شووی پێ کرد دەبێت هەوێکەی تەڵاق بدات نابێ مێرد بە قسەی بکات چونکە ئەو مەرجە فاسیدە و دروست نیە هیچ ژنێک جێ بەوی تر چۆڵ بکات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 35، لاپەڕە 108، پرس و ڕاوێژ لەسەر ژنان و عیددە ئەژمار کردن. وەڵام، یەکەم، عیددە ئەو ماوەیەیە کە دەبێ ژنان پاش مردنی مێردیان یان تەڵاقدانیان چاوەنواڕی تەواوبوونی بکەن، ئەوسا دەتوانن ئەگەر بیانەوێت مێرد بکەنەوە. دووەم، عیددە بۆ ئەوە دانراوە کە، ئەلیف، بزاندرێ ئەو ژنە دووگیانە یان نا. بە. مۆڵەتێکە بۆ ژن و پیاو بەڵکو لەو ماوەیەدا بیرێ بکەنەوە بۆ یەکگرتنەوە. جیم، ڕێز و حورمەتێکە بۆ ئەو ماوەیە کە ژن و پیاو پێکەوە ژیاون تێیدا. سێیەم، ژنێک تێکەڵی لەگەڵ نەکرابێ هەر کات تەڵاق درا عیددەی لەسەر نییە. چارەم، ژنی سەرجێیی لەگەڵ نەکراو هەر کات مێردی مرد دەبێ چوار مانگ و دە شەو دانیشێت. پێنجەم، ژنانی خاوەن عیددە شەش جۆرن، ئەلیف، دووگیان هەر کە تەڵاق درا یان مێردی مرد دەبێ سکەکەی دانێت. بە، مێرد مردوو دووگیان نەبوو دەبێ چوار مانگ و دە شەو دابنیشێ. جیم، ژنی حەیزدار هەر کات تەڵاق درا یان فەسخی نیکاح کرایەوە دەبێ سێ پاکی دابنیشێ. دال، ئەگەر خاوەن حەیز نەبوو لەبەر بچووکی یان تەمەن زۆری دەبێ سێ مانگ دانیشێ، ژنی موستەحادەش هەر وایە. ها، ژنێک بێ هۆکار حەیزی نەماوە دەبێ یەک ساڵ دانیشێ، ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێت دەفەرموێ، پێشەوا عومەر خودا پلەی بەرز بکاتەوە لە قیامەتدا بەم جۆرە بڕیاری دەدا بۆ ژنانی ئەنسار و موهاجیرین و کەسێکیش نکوڵی نەدەکرد. واو، ژنێ مێردی بێ سەروشوێن بێت، مەفقود بێ، دەبێ چوار مانگ و دە شەو چاوەنواڕ بێت. پاش تەواوکردنی ماوەی چاوەنواڕی کە چوار ساڵە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 36، لاپەڕە 110، پرس و ڕاوێژ لەسەر نەفەقەی ژنی عیددەدار. وەڵام، یەکەم، ژنی تەڵاقدراوی ڕەجعی دووگیان بێت یان نا حەقی مەسکەن و نەفەقە و جلوبەرگی هەیە چونکینێ بە ژنی مێرد دادەندرێ. دووەم، ژنێک بەیەکجارەکی تەڵاقی کەوت و بەینونا کوبڕا و دووگیانیش بوو دەبێ تا سکەکەی دادەنێت نەفەقەی بدرێتێ خۆ گەر دووگیان نەبوو نە نەفەقەی دەکەوێ و نە مەسکەن. سێیەم، ژنی دووگیانی ئەشقی، ناشزیش، نەفەقەی دەکەوێ لەبەر حەملەکەی. چارەم، ژنی مێردمردووی دووگیان لە بەشە میراتی سکەکەی نەفەقە و مەسکەن و جلوبەرگی دەدرێتێ، خۆ گەر دووگیان نەبوو نە نەفەقەی دەکەوێ نە مەسکەن. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 37، لاپەڕە 111، پرس و ڕاوێژ لەسەر ژنان و منداڵ، وەڵام، یەکەم، سەردەمی جاهیلیەت زۆر بەکەم و چاوی سوک سەیری کچانیان دەکرد، بۆیە کردەوەی وا دەبێتە مایەی توڕەیی خودای گەورە، خۆ گەلێ جاریش کچان زۆر باشترن لە کوڕان، منداڵ شەفاعەت و تکا دەکات بۆ باوک و دایکی. سێیەم، کار و کردەوەی منداڵان بۆ خۆیان دەبێ، بەڵام پاداشتی باوک و دایکیشیان دەدرێتەوە لە بەرامبەر فێرکردن و ڕێنمایی کردنیان بۆ کار و کردەوەی چاک. چارەم، جەژن و ئاهەنگگێڕان بە بۆنەی لەدایکبوونی منداڵەوە دروست نییە و نابێ ئامادەیشی ببین و پیرۆزباییشیان لێ بکەین. پێنجەم، هەڵگرتنی وێنەی منداڵان ئەگەرچی هەڵیش نەواسرێن بە دیواردا دروست نییە، مەگەر پێویست بێت بۆ پاسەپۆرت و ناسنامە و تا دوایی. شەشەم، نوشتەکردن بە شانی منداڵاندا بە مەبەستی پاراستنی لە چاو یان لە جننی یان لە نەخۆشی دروست نییە. حەفتەم، ناونانی منداڵ چ لە ڕۆژی لەدایکبوونی چ لە ڕۆژی حەوتەمدا دروستە. هەشتەم، هەر ناوێک بەندایەتی بۆ غەیری خودا بگەیەنێ وەکو عەبدولنەبی، عەبدولڕەسول، حەرامە و دروست نییە. نۆیەم، ئاهەنگ گێڕان بۆ منداڵ ناونان سوننەت نییە، چونکە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، و هاوەڵان کاری وایان نەکردووە. دەیەم، ناوگۆڕین لەبەر ناچاو و تاڵع دروست نییە، چونکە کاری کاهینە و نوقڵانە دەرەکانە، بەڵام لەبەر ناشیرینی دروستە. یازدەیەم، ناونان بە ناوی خودا وەکو، کەریم، عەزیز، بێ ئەلف و لام قەی ناکات، بەڵام العزیز الکریم تەنها ناوی خودایە و دروست نییە. دوازدەم، ناونان بە ئایەت و وەکو ئالا و ئەفنان قەیدی نییە، هەروەها هودا و ڕەحمە و ساڵح و سەعیدیش. 13، باشترین ناو ئەو ناوانەن کە بەندایەتی خودا بگەیەنن وەکو عەبدوڵڵا و عەبدولڕەحمان. 14، منداڵی نێرینە سوننەتە ڕۆژی ناونانی ڕۆژی حەوتەمی سەری بتاشرێ، بەڵام بۆ کچان سوننەت نییە. 15، حەوتەم کردن، عەقیقە، بۆ منداڵ لە ڕۆژی حەوتەمی لەدایکبوونیدا سوننەتە، بۆ نێرینە دوو مەڕ سەر ببڕدرێ و بۆ مێینە مەڕێ، کەسێکیش دەسەڵاتی نەبێت لە کۆڵی دەکەوێ. 16، سوننەتە سێیەکی بخۆن و سێیەکی بنێرن بۆ دیاری و دۆست و ناسراوان و سێیەکەکەی تری بکرێتە سەدەقە. 17، هەر منداڵێک پاش چوار مانگ لەبار بچێت، قسەی ڕاست ئەوەیە وەکو منداڵی تەواو مامەڵەی لەگەڵ دەکرێ، واتە حەوتەمی بۆ دەکرێ، دەشۆردرێ، کفن دەکرێ، نوێژی لەسەر دەکرێ و دەخرێتە گۆڕستانی موسڵمانان و ناویش دەنرێ. بەڵام ئەگەر بەر لەوەی گیانی بەبەردا بکرێت لەبارچوو، هیچ شتێک لەوانەی بۆ ناکرێت. 18، دەتوانێ خزم و دۆستی خۆی بۆ بانگ بکات، یان هەمووی ببەخشێتەوە بەسەر دۆست و خزمانیدا. 19، بە دەستدان لە عەوڕەتی منداڵەوە دەستنوێژ دەشکێ. 20، ئاهەنگی خەتەنە بیدعەیە و نابێت بکرێت. 21، منداڵ بردن بۆ مزگەوت لەلایەن ژنانەوە یان لەلایەن پیاوانەوە ئەگەر گەیشتبوونە حەفت ساڵ دەتوانن بیانبەن بۆ ئەوەی پەروەردە بکرێن، بەڵام کەمتر لە حەفت ساڵ حەق نییە ببرێن بۆ مزگەوت مەگەر بزانرێت نابنە ئەزیەت بۆ مزگەوت و نوێژخوێنەکان و سەرەڕای ئەوەیش بردنیان پێویست بێت وەکو ئەوە بە تەنها بەجێ نەمێنن. 22، سوننەتە منداڵانیش لە پشت سەر ئیمامەوە بۆ نوێژەکان بوەستن، خۆ گەر یەک منداڵ بوو لە لای ڕاستیەوە بوەستێ. 23، نابێ ئاڵ و وێڵ لە ماڵی هەتیودا بکرێ مەگەر بە مەبەستی زیاد کردن و بازرگانی و هەر بەرژەوەندیەکی تری ئەودا بێت. 24، ئەگەر منداڵ حەجی پێ بکرێ پاداشتی هەیە، بەڵام حەجی فەرزی لە کۆڵ ناخات. 25، ئیحڕام و نیەتی ئەو منداڵە لەسەر وەلی و سەرپەرشتیاریەتی. 26، پێویستە بە عەداڵەت لە نێوان منداڵاندا ڕەفتار بکرێ، بەتایبەتی لە بەخششدا، نابێ بە هەندێ بدرێ و هەندێ بێبەش بکرێ. 27، نابێ دایکان شتێ بدەن بە هەندێ منداڵ و هەندێکیان بێبەش بکەن، مەگەر باڵغ بن و ڕازی بن، یان یەکێکیان هیچ شتێکی نەبوو پێی بژی. 28، نەفرین کردن لە منداڵان گوناحی گەورەیە، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، نەفرین لە ئیماندار وەکو کوشتنیەتی، هەروەها دروست نیە نەفرین کردن لە کەسێکی تایبەت ئەگەر ئاژەڵیش بێ. 29، دوعای شەڕکردن لە منداڵان دروست نیە، چونکە وا دەبێ هاوکات دەبێ لەگەڵ ئەو کاتانەی دوعاکانیان تێدا گیرا دەبێ. دایک دەبێت سەبر و ئارامی بێ بەرامبەر بە منداڵان تا ئەوەی دوعای شەڕ بکات، ئامۆژگاریان بکات یان لێیان بدات. سی، هەدیە و دیاری بردن بۆ منداڵێک لە دایک دەبێ یان بۆ دایکەکەی ئەگەر کرابێ بە عادەت و باوی ناوچەکە قەیدی نییە. 31، ڕاگرتنی هەندێ باڵندە و پەلەوەر لە ماڵەوە بۆ ئولفەتی منداڵان قەیدی نییە. بە مەرجێ دان و ئاوی بدرێتێ و جێگەی حەوانەوەی باش بێ. 32، ئەو شتانەی منداڵان یاریان پێ دەکەن ئەگەر وێنەی کامل و تەواو نەبن بۆ نموونە چاو و لووت و دەمیان نەبێ دروستە وەکو ئەو یاریانەی خاتوو عائیشە بە منداڵی یاری پێ دەکردن ئەگینا بەکار نەهێنرێن باشترە لە بەکارهێنانیان. 33، کون کردن لە گوێ و لووتی کچۆڵە بۆ گوارە و لووتەوانە هیچ قەیدێکی نیە. 34، گۆرانی منداڵان ئەگەر لەگەڵ ئەو جۆرە مۆسیقا هەست بزوێنەرانەدا بوو ئیتر دینی بێت یان نیشتیمانی دروست نیە. 35، دروست نیە نە بۆ گەورە نە بۆ منداڵ لەبەرکردنی هەر جل و بەرگێک ڕەسم و وێنەی پێوە بێت، دوە دروست نیە ڕاگرتنی وێنە بۆ یادگاری یان بۆ هەر شتێکی دی، مەگەر حاڵەتێکی زەڕوڕەت و پێویست داوا بکات وەکو پسولە و پاسەپۆرت و تا دوایی. 36، حەق نیە دایک و باوک ڕێ بە منداڵ بدات ئەگەرچی بچوکیش بێت جل و بەرگی کورتی لەبەر بکرێ، چونکە بۆ دوایی خووی پێوە دەگرێ و بە ئاسانی وازی لێ ناهێنێ. 37، کچۆڵەی ناباڵغ دەتوانێ بێ سەرپۆش نوێژ بکات و قەبووڵیش بێ، بەڵام نوێژی کچی باڵغ بێ سەرپۆش قەبووڵ نابێت. 38، ئەو کیژانەی زوو گەشە دەکەن بەر لە باڵغ بوون و دەبنە جێگەی سەرنج و ڕوانین حەقە حیجاب بکەن و خۆ داپۆشن لەبەر فیتنە و ڕووداوی کاری خراپ و ناپەسەند. 39، تێکەڵبوونی کچ و کوڕ لە قوتابخانەکاندا، بە تایبەتی بە هیچ شێوەیەک دروست نییە، حەقە باوک و دایک و دەسەڵاتداران کاری وا قەبووڵ نەکەن، ئەوەتا پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم فەرمان دەدا بە جیاکردنەوەیان تەنانەتی لە شوێن و جێگای خەویشدا. 40، هەڵسانەوەی قوتابی لەبەر مامۆستا لە قوتابخانەکاندا پێویست ناکات، چونکە بە توندی بەرچاو خراوە و مەکروهە. 41، ڕەسم و وێنەی ئەو شتانەی گیانلەبەرن بە هیچ شێوەیەک دروست نییە، ئەگەرچی بۆ فێرکردنیش بێت، بەڵام سەیارە و دار و درەخت و دیوار و تا دوایی قەیناکات. 42، چەپڵە لێدان بۆ منداڵ یان خۆی لێبدات کارێکی ناپەسەندە و لە شەریعەتدا بە کراهە الشدیدە لێکیان داوەتەوە. 43، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، باوک دەتوانێ بەخشش بدات بەو کوڕەی گوێڕایەلیەتی و نابێتە ناحەقی بەرامبەر بە منداڵەکانی تر. 44، دەبێ ڕشانەوەی منداڵ بشۆردرێ ئەوسا نوێژ بکرێ، واتە ئەگەر منداڵ ڕشایەوە بە جلوبەرگی دایکیا دەبێ بشۆرێ ئینجا نوێژەکانی بکات. 45، بە لەشگرانی شیردان بە منداڵ قەیناکات، تەنانەتی نایەوێ لەبەر ئەو بچێت خۆی بشۆرێ یان دەستنوێژ بگرێت. 46، ئەگەر منداڵان بە بەردەم نوێژدا بچن نوێژەکە نابڕن و قەیدی نییە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 38 لاپەڕە 116 پرس و ڕاوێژ لەسەر ژنان و شیردان وەڵام، یەکەم، منداڵێک مەمکەی ژنێکی گرت و مژی، پاشان بەری دا بۆ هەناسەدان، یان بێتاقەت بوو، یان لەم مەمکە گواستیەوە بۆ ئەوی تریان، یان تێر بوو، هەموو ئەمانە بە یەک کەڕەت دادەنرێت، ئەگەر دووبارەی کردەوە دەبێتە دوو کەڕەت ئەگەر لە یەک مەجلیسیشدا بێ. دووەم، شیر بە شایەتی تەنها ژنێکی ساڵح و دیندار و ناوبانگ بە ڕاستگۆ، ئیتر شیردەرەکە بێ یان ژنێکی تر بێت وەردەگیرێ و ئیسپات دەبێ. سێ، شیر بەم دوو مەرجە کاریگەر دەبێ. ئەلیف، دەبێ لە پێنج جار کەمتر نەبێت، هەر پێنج جارەکەیش منداڵەکە تێر ببێ. بە، تەمەنی منداڵەکە دوو ساڵ زیاتر نەبێ. چارەم، هەر کەسێ کەوتە گومانەوە ئاخۆ پێنج جار شیری خواردووە یان نا، شایەتیشی نەبوو، بەوە حەرام نابێت. پێنجەم، ژن شیر بە هەر منداڵێک بدات لەم شتانەی خوارەوە دەبێتە دایکی ئەو منداڵە. ئەلیف، ناتوانێ مارەی بکات. با، دەتوانێ بە ئارەزووی خۆی تەماشای بکات. جیم، لە خەڵوەتدا دەتوانن پێکەوە دانیشن. دال، دەبێتە مەحرەمی. شەشەم، ئەگەر لە ڕێی تڕومپاوە شیر بە منداڵ درا یان کرایە ناو پەرداخێکەوە و پێی درا، هەر وەکو ئەوە وایە خۆی لە مەمکەکەی خواردبێت. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 39. لاپەڕە 117، چەند پرسیار و وەڵامێکی جیاجیا لەبارەی ژنانەوە. وەڵام، یەکەم، دەنگی ژنان عەوڕەت نییە، واتە بیستنی حەرام نییە، مەگەر دەنگیان نەرم و ناسک بکەنەوە و ببێتە ناز و نووس ئەو کاتە حەرام دەبێت بیستنی بۆ خەڵکانی نامەحرەم. دووەم، نابێ ژن لەگەڵ ژندا لە ژێر پێخەفێکدا ڕاکشێن. سێیەم، هەر ڕۆژنامە و گۆڤارێک وێنە و ڕەسمی ڕووتی ئارەزوو بزوێنی پێوە بێت، کڕین و فرۆشتنی حەرامە، دەبێ ژنانی ئیماندار لەو جۆرە شتانە خۆ دوور بگرن و لە ماڵەوە ڕایان نەگرن. ژنان نابێ بە تەنها لەگەڵ شۆفێرێکدا سوار ببن، چونکە کۆبوونەوە و خەڵوەت لەگەڵ پیاوی نامەحرەمدا حەرامە، بۆیە ئەگەر سواری سەیارە بوو پێویستە ژنێکی تری لەگەڵ بێت یان کەسێکی تری تێدا بێت، خۆ گەر منداڵێکی تیا بوو شەرمی لێ نەدەکرا نابێ سوار ببێ. پێنجەم، سەلام کردن لە ژنێکی باڵاپۆش بێ تەوقە و پێکەنین و خەندە دروستە. شەشەم، ژنان دەتوانن لە دەرەوەی ماڵ بەم مەرجانە کار بکەن، ئەلیف. دەور و بەرەکەیان ژنان بن. با. ژن و پیاو تێکەڵ نەبن. جیم. لەگەڵ پیاوی نامەحرەمدا خەڵوەت نەکات. دال. مێردەکەی ئیزن و مۆڵەتی بدات. ها. بە جلوبەرگی شەرعییەوە بێت. حەفتەم، ڕاگرتنی کارەکەر بۆ ماڵەوە دەبێ ئەم مەرجانە ڕەچاو بکرێت. ئەلیف. پێویستە کارەکەرەکە موسڵمان و شەرعڕەو بێت، لە تەواوی نێرینەی ئەو ماڵە خۆی داپۆشێت. با. نابێ ڕووت و سافیرە بێت. جیم. نابێ لەگەڵ هیچ کەسێکدا خەڵوەت بکات. ها. دەبێ مەحرەمی لەگەڵ بێت. هەشتەم، نابێ ژنان بە فڕۆکە و شتی وا ئەگەرچی ئەمینیش بێت بەبێ مەحرەم سەفەر بکەن. نۆیەم، نابێ تەوقە لەگەڵ ژناندا بکرێت ئەگەرچی دەستکێشی لەدەستدا بێت. دەیەم، باش وایە ژنان لە تەلەفزیۆنیشدا سەیری پیاو نەکەن و پیاوانیش سەیری ئەوان نەکەن، چونکە گەلێ جار فیتنەی لێ پەیدا دەبێ. 11، ئاهەنگ گێڕان بە ناوی جەژنی دایکەوە بیدعەیە و دروست نییە. 12، ئەو شتانە هەدیە دەکرێن بۆ مردوو، ئەلیف، سەدەقە و خێر و خێرات بۆی، با، بژاردنەوەی قەرزی، جیم، دوعا و پاڕانەوە بۆی، دال، حەج و عەمرە کردن بۆی. 13، ئەو شتانەیش هەدیە ناکرێن بۆ مردوو، ئەلیف، نوێژکردنەوە بۆی، با، تەوافی ماڵی خوا، جیم، قورئان خوێندن بۆی، ئەگەرچی هەندێ زانایان ڕێیان پێدایە، بەڵام حەقە نەخوێندرێ بۆی. 14، نوسینی بسم اللە لەسەر پسولە و شتی وا دروستە، بەڵام دەبێ بپارێزرێ و فڕێ نەدرێتە جێگای خراپ و پیسەوە. 15، ئەو ڕۆژنامە و گۆڤارانە ناوی خودایان تێدایە نابێ بکرێنە سوفرە و شتی وا، خۆ ئەگەر دەبێ چی ئایەت و ناوی خودای پێوەیە لێ بکرێتەوە. 16، ئەو کتێب و ڕۆژنامە و نامیلکانە ناوی خودا و ئایەت و فەرموودەیان تێدایە نابێ بخرێنە کیسێکەوە و دوور لە ماڵ هەڵبگێردرێن. 17، گێڕانەوەی قسەی نەستەق و هەڵبەستنی قسە بۆ پێکەنین حەرامە و دروست نییە، پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، وەیل بۆ ئەو کەسەی قسەیەک دەکا تەنێ بۆ ئەوەی خەڵک پێی پێبکەنن کە دەزانێ ڕاستیش نییە. 18، موجامەلە و ڕووی خۆش ئەگەر نکوڵی و حەق و ڕاستیی تێدا نەبێ هیچ قەیدی نییە، خۆ ئەگەر حەق و ڕاستییەکان کران بە ژێرەوە ئەوە ناڕەوا و نادروستە. 19، خۆ پاراستن لە جنی و لە خراپەیان. ئەلیف، زیکری خودا زۆر بکرێت. با، زیکرەکانی ئێواران و بەیانیان و پێش خەو بکرێت. جیم، دوورکەوتنەوە لە گوناح و بەجێ هێنانی واجبات. 20، تەئمین، بیمەی سەیارە و تەندروستی و ژیان و ماڵ و خانووبەرە و تا دوایی، دروست نییە، چونکە چەواشە و دەست بڕینی تێدایە. وا دەبێ موسڵمانێک پارەیەکی کەم دەدات و پارەیەکی زۆر وەردەگرێتەوە، یان هەر هیچ وەرناگرێتەوە، گەلێ جار کۆمپانیاکەش تووشی زیانی گەورە دەبێ. 21، تەخیتی حەیوان و پەلەوەر مرۆڤ دروست نییە، چونکە ماڵێکی زۆری تیا خەرج دەکرێ و وێنەکەشی وەکو هەڵواسراوی لێ دێت، شێخ ئیبن باز. 22، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، خوێندنی سوڕەتی یاسین لەلای کەسێکدا لە سەرەمەرگدا فەرموودەکەی لاوازە. 23، بانکە سوودارەکان، سوو گەورەترین گوناحە و خودا نەفرینی کردووە لە بخۆری، لە نووسەری، لە شایەتیەکانی. 24، بانق هەر قازانجێکی پێ دایت مەیگێڕەرەوە و مەیشی خۆ، بەڵکو بیکە بە خێر و سەدەقە بە هەژار و نەدارەکان. 25، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، دانانی پارە و عوملە ئەگەرچی بە ئەمانەت و بێ فایزیش بێت لە بانقەکاندا دروست نییە. 26. پارە ڕاکێشان لە بانقەکاندا بە فائیز، ئەگەرچی بۆ کارێکی شەریف و پەسندیش بێت، وەکو خانوو و چارەسەری نەخۆشی و زەواج و قەرزدانەوە و سەیارە، دروست نییە. 27. سوننەتە لای نەخۆش بڵێیت، لا بەئس طهورا ان شاء اللە. 28. بردنی گوڵ بۆ نەخۆش دروست نییە، چونکە سەرفی ماڵە بەبێ هودە و چاولێگەری دوژمنانی خودایشە. 29. ژن هەر کە لە ماڵ دەرچوو دەبێ ئەمانە جێبەجێ بکات، ئەلیف، حیجابی کامڵ و تەواو بێ، بە، تێکەڵی پیاوان نەکات، جیم، ئادابی شەرعی ڕەچاو بکات، دال، مێرد ڕازی بێت، ها، بۆنخۆشی بەکار نەهێنابێت. سی، چوونیان بۆ بازاڕ مەحرەم پێویست ناکات لەگەڵ ژناندا ببێ مەگەر کاتێ ترسی فیتنە ببێ، چونکە لە سەردەمی پێغەمبەردا صلی اللە علیه وسلم ژنان بەبێ مەحرەم دەچوونە بازاڕ. 31، دەنگ وەرگرتن لە هیچ موسوڵمانێک بەبێ هۆکاری شەرعی دروست نیە ئەگەرچی لەسەر داوای باوک و دایکیش بێت. 32، دوعا کردن لەناو کاغەزدا تەنانەتی لە نوێژیشدا قەیدی نیە، بەڵام ئەگەر لەبەر دوعا بکرێت باشترە بۆی دڵ سەرقاڵ نەکرێ بە شتێکی ترەوە. 33، کەسێک تەوبەی کرد و پاشان گەڕایەوە سەر بارودۆخی پێشووی، تەوبەی یەکەمی ڕەوایە و ئەگەر ئەم جارەیش یان چەند جار تەوبە بکات دەتوانێت دەرگای ڕەحمەتی خودا واڵایە. 34، دەستگرتنەوە و فنجان و خوێندنەوەی بورجەکان هەموو ئەمانە کەهانە و نوقڵانە لێدانە و لە ئیسلامدا حەرام و قەدەغەیە و بە بەشێک لە جادوو و سحر دادەنرێ و داوای غەیب زانینە و چەواشەکردنی مەردمە. 35، سەبارەت بە ڕۆژوو لە مانگی ڕەجەبدا، فەرموودەیەکی تایبەت بە فەزڵی ڕۆژوو تێیدا سابت نەبووە. 36، گاڵتەکردن بە ژنانی ئیمانداری موحەجەبە لەبەر دینداری و خۆبەستنەوە بە شەریعەتی ئیسلامەوە کوفرە. 37. کەل و بورجەکان ئەو جێگانەن کە خۆر پێیاندا تێدەپەڕن، ئەمەش ناوی هێندێکیانن، بەرخ، گا، جەوزا، خودا نەبێ هیچ کەسێک نازانێ چی ڕوودەدات تیایاندا، هەر کەسێک بڵێ بۆ نموونە لە بورجی گادا خۆشییەک یان ناخۆشییەک ڕوودەدا، بێ شک دەستێوەردانی غەیبە، خۆ ئەوەیش کاری خودایە و جگە لە خۆی کەس نایزانێ. 38، گرەوکردن، مراهنە، دوو کەس بە یەکتر دەڵێن، ئەگەر قسەکەی من بوو دەبێ ئەوەندەم بدەیتێ، خۆ ئەگەر قسەی تۆ بوو من ئەوەندەت دەدەمێ، ئەمە بە قومار دەکەوێ و حەرامە، شێخ ئیبن باز. 39، باوک و دایک پاش مردنیان حەقە لەبەر ئەوان ئەم شتانە بکرێت، ئەلیف، دوعایان بۆ بکرێ، با، داوای لێبوردنیان بۆ بکرێت، جیم، جێبەجێکردنی وەسیەتنامەکەیان. دال ڕێزگرتن لە هاوڕێیان. ها سەردان لە خزمانیان. 40. کەسێک کار و کەسابەتی حەرام بێت دەبێ هەوڵ بدرێت نانی نەخورێ، خۆ گەر نەدەکرا دەبێ بە پێی پێویست بخورێ، چونکە ئەو جۆرە کەسانە گومان لە حەڵاڵیەتی خواردنیان نانیان دایە. 41. خواردنی نانی ئەو کەسانە سووکار و سووخۆرن حەرامە، ئەگەر دەعوەتی کردی بۆ نان خواردن نابێ وەڵامی بدەیتەوە، بەڵام ئەو کەسانەی ماڵیان تێکەڵە لە حەڵاڵ و لە حەرام نان خواردنیان قەیدی نیە. 42. لە مل کردنی ئەو گەردن بەند و ملوانکەیەی ناوی خودای لێ نووسرابێ قەی ناکات، ئەگەرچی لە مل نەکردنی باشترە، بەڵام دەبێ بە شەودا داینێ پێوەی نەچێتە هەندێ جێگای شیاو نەبێت بۆ ئەو ناوە پیرۆزە. 43، ئەو گۆشتانەی لە دەرەوەی وڵات دەهێنرێن سێ حاڵەتیان بۆ هەیە. ئەلیف، دەزاندرێ کە بە شێوەی شەرعی سەربڕاوە، ئەمە حەڵاڵە و دەخورێ. بە، دەزاندرێ بە شێوەی ناشەرعی سەربڕاوە، ئەمەیان ناخورێ. جیم، دوودڵین ئاخۆ بە شەرعی سەربڕاوە یا نا، ئەمەیشیان هەر دەخورێ و حەڵاڵە. چونکە پێویست ناکات ئەوەندە لەسەری بچین. ئاخۆ چۆن سەربڕابێ، ئاخۆ بسمیلای لەسەر کرابێ یان نا؟ 44. قسەکردنی کچان و کوڕان یان بڵێین پیاوان و ژنانی نامەحرەم لە تەلەفۆندا بە مەبەستی ئەوینبازی و خۆشەویستی، ناڕەوا و ناشەرعیە، دەبێ هەردوولا خۆیان لەو جۆرە ئاخاوتنە بپارێزن، خۆ ئەگەر زەڕوور و پێویست بوو قەیدی نیە، بە مەرجێ بە پێی پێویست بێت. 45. بەکارهێنانی وشەی ئالو لە تەلەفۆندا، وشەیەکی فەڕەنسییە، حەقە موسوڵمانان وشەیەک بۆ خۆیان بەکار بێن و دایتاشن هی خۆیان بێت. 46. ئەگەر مرۆڤ، ژن و پیاو، شتێکی دیت پێی خۆشحاڵ یان پێی سەرسام بوو و یان حەزی لێ نەدەکرد، حەقە لەباتی چەپڵە، سبحان اللە، اللە اکبر بکات، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم هەرکات شتێکی دیتبا پێی خۆشحاڵ بووبا یان پێی خۆش نەبووبا سبحان اللە یان اللە اکبر ی دەکرد. 47. وێنەی هەر شتێکی گیاندار، مرۆڤ، ئاژەڵ، حەرامە، بەڵام وێنەی ئەو شتانەی بێ گیانن ڕەوایە. 48. بەیەکگەیشتنی ژن و پیاو لە ئاسانسوار، مەسعەد، دا خەڵوەتە، واتە نابێ پێکەوە دوو بە دوو بچنە ناویەوە. 49. وێنە فۆتۆگرافیەکان قسەی ڕاست ئەوەیە وەکو وێنەکانی ترە و حەرامە، چونکە ئەو بەڵگانەی وێنەی گیاندار حەرام دەکات گشتیە، واتە فۆتۆگرافی بێ بەدەست بێت یان پەیکەر یان نا. 50. هەر کەسێک چاوی پیس کاری تێکرد ئەم حاڵەتانەی بۆ بەکار دەهێنرێت، سوڕەتی فەلەق و ناس و آیە الکرسی و سوڕەتی الکافرون و فاتیحە و ئایەتی کۆتایی سوڕەی بەقەڕەی بەسەردا دەخوێندرێ. چاودەر دەستنوێژ بگرێ ئاوەکەی بکرێ بەسەر چاو دراوەکەدا. 51. خێر و خێرات کردن بۆ خەڵکانی ناموسڵمان دروستە بە مەرجێ شەر فرۆش نەبن لەگەڵ موسڵماناندا. 52. هەڵوەشانەوەی جادوو بە جادوو، ئەلیف، ئەگەر بە قورئان و ئەو دوعایانە بێت حەڵاڵن ئەوە ڕەوایە و دروستە. بە، ئەگەر ئەمیش بە جادوو هەڵیوەشاندەوە حەرامە. 53. ئاخۆ سیحر حەقیقەتێکی هەبێ؟ شێخ بن باز ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ، بەڵێ حەقیقەتی هەیە، وە شەیاتین دەپەرستن و گوێڕایەلی ئەوانن، شەیاتینیش خودا توانای داونەتێ کە هەندێ کاری سەرسوڕهێنەر ئەنجام بدەن. 54. دڵ ناڕەحەتی و قەلەقیی نەفسی، بە نوشتە کردنە مل و هەڵواسینی بە قۆڵ و باڵیەوە چارەسەر ناکرێ، بەڵکو بە، ئەلیف، قورئان خوێندن و ئەو دوعانەی هاتوون، با، زیکر کردن و ئاکاری چاک، جیم، خۆ دوورخستنەوە لە گوناح و تاوان. 55. جگەرە کێشان حەرام و قەدەغەیە، چونکە زەرەرمەندە بۆ مرۆڤ. 56. چوونە لای کەهەنە و نوقڵانە لێدەر و فاڵچیەکان بۆ چارەسەر و عیلاج حەڕامە و ڕێی لێ گیراوە، چونکە گەلێ جار درۆ و دەلەسە دەکەن و خەڵکی پێ چەواشە دەکەن و بە ناڕاست دەردەچێ، ئەگەرچی هەندێ کاتیش ڕاست بێ. 57. هەر کەسێک داوای ناوی نەخۆش و دایکی نەخۆشەکەی کرد ئەوە جنی بەکار دەێنێت. 58. چارەسەری بەسراو بەرامبەر بە ژنەکەی. ئەلیف. حەوت گەڵای تەڕی داری نەبەق بهێندرێ و بە بەرد یان بە هەر شتێک بکوترێ و بکرێتە ناو قاپێکەوە ئینجا ئەوەندە ئاوی تێ بکات بەشی خۆ شۆرینی بکات پاشان خۆی پێ بشۆرێت بە ئایەتی کورسی و سوڕەتی فەلەق و ناس و ئیخلاس و کافرون ئەو ئایەتانەی جادویان پێ هەڵدەوەشێتەوە لە سوڕەی ئەعراف ئایەتی 117 تا 122 سوڕەی یونس ئایەتی 79 تا 82 سوڕەی تاها ئایەتی 65 تا 69. بەسەر ئاوەکەدا بخوێندرێ پاشان هەندێ لە ئاوەکە بخواتەوە و بەوی دیکەش خۆی بشۆرێ ان شاء اللە شیفای بۆ دێت. ئەگەر جار و دووجار پێویستی دەکرد بەکار بهێندرێ قەیدی نیە بەکاری بێنن تا چاک دەبێتەوە. 59، فووکردن بە ئاودا ئەگەر مەبەست تەبەڕوک بوونی ئاوەکە بێت بە فووی ئەو کەسە ئەوە کارێکی حەرامە و جۆرە شیرکێکە چونکە جگە لە فووی پێغەمبەر صلی اللە علیه وسلم تەبەڕوک بە فووی هیچ کەسێک ناکرێ خۆ گەر هەندێ قورئان بخوێنێ و فووی پیا بکات قەیدی نیە چونکە هەندێ لە سەلەف کردویانە و پێغەمبەریش صلی اللە علیه وسلم سوڕەتی فەلەق و ناسی لە کاتی خەودا دەخوێند و فووی دەکرد بە هەردوو دەستیدا و دەیهێنا بە جەستەی خۆیدا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 40، لاپەڕە 126، پرس و ڕاوێژ لەسەر ژنان و کاروباری قوتابخانە. وەڵام، یەکەم، لێدانی ئەو قوتابیانەی کچ و کوڕ گوێ بە وانەکانیان نادەن و مامۆستایش هەموو ڕێگەیەکی گرتە بەر بۆ چاکبوونیان چاک نەبوون دروستە، بەڵام دەبێ سووکە لێدانێک بێت مەبەست وەبیرهێنانەوەی وانەکانیان بێت. دووەم، گاڵتە و مەسخەرە بە مامۆستا لە فەرهەنگی موسڵماناندا نییە، بۆیە دەبێ هەموو قوتابیەک بەرامبەر بە مامۆستا بە ئەدەب و خاوەن وێڵ و شەرم بێت، نابێ بە هیچ شێوەیەک ئازاری بدەن. سێیەم، پێویستە ژنان بە تایبەت ئەوەندە کاتی خۆیان بە ئیش و کاری ماڵەوە نەکوژن، بەڵکو دەبێ هەندێکی بۆ خوێندنەوە و فێربوون بەکاربێنن. چارەم، دروست نییە بۆ قوتابی کچ و کوڕ بە هیچ شێوەیەک گزی و قۆپی لە وانەکانیاندا بکەن، ئەگەرچی وانەی ئینگلیزیش بێت. پێنجەم، حەقە مامۆستای کچان ژن بێت و بۆ ئەوەی تووشی ڕوانین و تێکەڵی و فیتنە و کاری ناپەسەند و ناشەرعی نەبن، هەر لەبەرئەوەیشە تێکەڵی کردنی کچان و کوڕان لە قوتابخانەکاندا کارێکی ناڕەوا و نادروستە و دینی ئیسلام قبوڵی ناکات. شەشەم، حەقە مامۆستا بە هیچ شێوەیەک دیاری لە قوتابی وەرنەگرێت تا تووشی ناحەقی و ستەم نەبێت، چونکە لەوانەیە ئەو قوتابیە مەبەستێکی هەبێ لەو دیاری بردنەیدا. حەفتەم، هەندێ مامۆستا یان کارمەند هەموو پێکەوە هەر یەکە شتێک لە مانگەکەیان دادەنێن و پاشان هەر مانگەی دەدرێ بە یەکێکیان، ئەوا کارێکی باشە. چونکە قەرزێکە و هیچ فائیزی تێدا نییە. هەشتەم، هەڵسانەوەی قوتابی لە پۆلدا لەبەر هاتنی مامۆستا شتێکی مەکروهە، واتە چاک وایە نەبێت. نۆیەم، خوێندن و تەخەسوسی کچان بۆ نمونە لە کیمیا و ئەندازیاری تا زۆر پێویستی وڵاتمان نەبێت حەق نییە ژنان بەوە خۆیان خەریک بکەن چونکە دەرفەتگەلێکی تر هەیە ئەوان ڕۆڵی تێدا ببینن سەرەڕای ئەوەیش بۆ دوایی دەبێ بچێتە ناو پیاوان و تێکەڵی دروست دەبێت. دەیەم، دواکەوتنی مامۆستا ژن و پیاو لە دەوام کارێکی ناڕەوا و نادروستە، چونکە ئەو چۆتە ژێرباری ئەو ئەرکەوە، حەقە جێبەجێی بکات بێ دواکەوتن، خودای پەروەردگاریش دەفەرموێ، وأوفوا بالعهد إن العهد كان مسئولا. 11، مامۆستای کچان دەبێ ژن بێت، بۆیە ئەگەر پیاو بوو دەبێ خۆیان لە ڕوانینی ناپێویست بپارێزن. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 41، لاپەڕە 128، پرس و ڕاوێژ لەسەر ژنان و سوێند خواردن، وەڵام، یەکەم، حەقە مسوڵمان لە سوێند خواردن خۆی بپارێزێ، بەڵام ئەگەر ڕکی هەڵسا و توڕە بوو گوتی وەڵڵا قسە لەگەڵ فڵانە کەسدا ناکەم کەچی قسەی لەگەڵ کرد، دەبێ کەفارەتی سوێندەکەی بدات، مەگەر توڕەبوونەکەی وابووبێت هەستی نەمابێ و نەزانێ چی گوتووە، دەشتوانێ سوێندەکەی بشکێنێ و کەفارەتی بدات ئەگەر بەرژەوەندی لەوەدا دەبینرا. دووەم، کەفارەتی سوێندیش بەم جۆرە دەدرێ، ئەلیف، دەبێ ژەمێک دە کەس تێر بکات، ئەگەر خۆراکیش دانێ دەبێ بە هەر یەکەیان یەک و یەک لەسەر دوو واتە کیلۆ نیوێک بدات. بە، کراس و دەرپێیەک نوێژی پێوە بکرێ واتە عەورەت داپۆشبێت. جیم، بەندێکی موسڵمان ئازاد بکات. دال، ئەگەر هیچ کام لەوانەی پێ نەکرا سێ ڕۆژ بە ڕۆژوو دەبێت. سێیەم، سوێند بە درۆ کە پێی دەڵێن الیمین الغموس، چونکە خاوەنەکەی لە گوناح نوقم دەکات، کەفارەتی نادرێ، بەڵکو دەبێ پەشیمان بێتەوە و تەوبەی لێ بکات. چارەم، ئەو سوێندانەی بەبێ نیەتی دڵ و مەبەست کە پێیان دەڵێن، اللغو الیمین، کە لە زار دەردەچن کەفارەتیان نیە. پێنجەم، دایکێک سوێندی زۆر لە منداڵەکانی دەخوات، گەلێ جاریش بە گوێی ناکەن و سوێندەکەی دەخەن، دەبێ چی بکات؟ لەوە دەچێ لغو الیمین بێت، واتە لە دڵەوە نەبووبێت، بەڵکو مەبەست هەڕەشە و ترساندنیان بێت، کەوابوو کەفارەتی ناوێ. شەشەم، سوێند بە غەیری خودا دروست نییە ئەگەر بە کەعبەتوڵڵایش بێت، کەوابوو بە شەڕەفم و بە گۆڕم و بە سەری بابم و تا دوایی نابێ بەکار بهێندرێت، پێویستە موسڵمان بە تایبەتی خۆیانی لێ بپارێزێت. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 42، لاپەڕە 130، پرس و ڕاوێژ لەسەر ژنان و نەزر لە ئیسلامدا. وەڵام، یەکەم، کەسێک شتێ قەرز دەکاتە سەر خۆی کە خودا فەرزی نەکردووە، بۆ نموونە دەڵێ، ئەگەر خودا لەم نەخۆشیە شیفام بدات، نەزر بێت مەڕێک سەر ببڕم، ئەو جۆرە نەزرانە لە ئیسلامدا مەکروهە، پێغەمبەریش صلی اللە علیه وسلم دەفەرموێ، انه لا یاتی بخیر، جا گەر لە کاتی خۆیدا ئەنجامی نەدا دەبێ بۆ دوایی هەر جێبەجێی بکات، لەباتی دواخستنەکەی کەفارەتی سوێندەکەشی بدات. دووەم، کەسێک نەزری کرد کە لە فڵانە جێگادا مەڕێک سەر ببڕێ، کەچی دوایی دەرکەوت لە جێگایەکی تر باشترە و هەژاری زۆرترە و ساڵح و باشترن، شێخ ئیبن باز ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، دەتوانێ بۆ جێگای باشتر نەزرەکەی ببا و لەوێش جێبەجێی بکات. سێیەم، ئایا دەکرێ خۆی لە نەزرەکەی بخوات؟ ئەگەر لە کاتی خۆی مەبەستی بەو نەزرە هەژار و خەڵکانی بێ نەوا بووبێ ئیتر نابێ خۆی و ماڵ و منداڵی لێی بخۆن، خۆ ئەگەر مەبەست لە ماڵ و منداڵ و هاوڕێکانی خۆی بووبێت دیارە خۆیشی ئەوانیش لێی دەخۆن. چارەم، نەزر بۆ غەیری خودا حەرامە و گەلێ جاریش دەبێتە شیرک. بۆیە ئەگەر مەڕێکی بۆ گۆڕێک یان بۆ پاشا یان بۆ پێغەمبەرێک یان لۆ هەر کەسێکی سەرببڕێ بە مردارەوەبوو دادەندرێ و شەریکیشی بۆ خودا داناوە. پێنجەم، ئەگە گوتی شتێک نەزر بێت لەسەرم بۆ خودا، دەبێ کەفارەتی سوێندێک بدات ئیتر شتێکی تری لەسەر ناکەوێ. شەشەم، ئەگەر گوتی ئەگەر قسەم لەگەڵ کردیت مەڕێک نەزر بێت لەسەرم، یان گوتی ئەگەر ئەو هەواڵە ڕاست نەبوو نەزر بێ مەڕێک سەر ببڕم، بۆ ئەم جۆرە نەزرانە تەنها کابرا سەرپشک دەکرێ نەزرەکەی جێبەجێ بکات یان کەفارەتی سوێندی بدات. حەفتەم، نەزری کرد کە شەڕاب بخواتەوە ئەوا پێویستە وازی لێ بهێنێ، بەڵام ئایا کەفارەتی سوێندی لەسەر دەکەوێ یان نا؟ هەندێ زانایان دەڵێن کەفارەتی سوێندی لەسەر دەکەوێ، بەڵام جەماوەری زانایان دەڵێن کەفارەتیشی لەسەر نییە. هەشتەم، کەسێک نەزری کرد ئەوەندە ڕۆژ بە ڕۆژوو بێ بۆ خودا، دەبێ جێبەجێی بکات ئەگینا کەفارەتی سوێندی لەسەرە، یان گوتی ئەگەر خودا لەم نەخۆشیە شیفام دات نەزر بێت وشترێک سەرببڕم، جا گەر خودا شیفای دا دەبێ وشترەکە سەربڕێ، ئەگەر توانای کڕینی وشتریشی نەبوو دەبێ کەفارەتی سوێندێ بدات. نۆیەم، ئەگەر کابرایەک گوتی وەڵڵا قسە لەگەڵ کاکم ناکەم، وەڵڵا قسە لەگەڵ کاکم ناکەم، چونکە دووبارە کردنەوەی بە یەک سوێند دادەندرێ، واتە ئەگەر قسەی لەگەڵ کرد یەک کەفارەت دەدات. دە، ئەگەر گوتی، وەڵڵا قسە لەگەڵ مامم ناکەم، وەڵڵا نانی ناخۆم، وەڵڵا ناچمە ماڵی، پاشان هیچی جێبەجێ نەکرد، دەبێت لەباتی هەر یەکەیان کەفارەتی سوێندێک بدات، چونکە لە یەک جودان و هەر یەکە حیسابی تایبەتی خۆی هەیە، شیاوی باسە، سوێند خواردنی زۆر کارێکی مەکروهە و ناپەسەندە لە ئیسلامدا، جگە لەوەیش کەسێتی مرۆڤ دەڕوخێنێ و لەناو کۆمەڵگا سوک دەبێ. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 43 لاپەڕە 132 پرس و ڕاوێژ لەسەر ژنان و چونە لای پزیشک. وەڵام، یەکەم، هەر شتێک زۆر پێویست نەبێ بۆ پزیشک ناڕەوایە بیبینێ و دەستی لێ بدات. دووەم، کاتێ ژنان دەچنە ژوورەوە لای پزیشک دەبێ مەحرەمیان لەگەڵ بێت، واتە نابێ بە تەنها بچێتە ژووری پزیشکەوە، چونکە خەڵوەت ڕوو دەدات ئەوەیش حەرام و قەدەغەیە. سێیەم، دەبێ لە کاتی چارەسەردا دکتۆر هەر ئەو جێگایە ببینێ پێویستی بە چارەسەر هەیە. چارەم، تا بکرێ پزیشکی ژنان چارەسەریان بۆ بکات نابێ بچنە لای پزیشکی پیاو. پێنجەم، پێویستە پزیشک و ژنە کارمەندەکانی نەخۆشخانەکان جل و بەرگێکی وا لەبەر نەکەن جەستەیان دانەپۆشێ و تەسک و تروسک بێ لەبەریاندا. واتە نە ئەوەندە تەسک بێ و قەد و باڵای بگوشێ، نە ئەوەندەش پان و پۆڕ بێت ڕێ لە ئیش و کارەکانیان بگرێ. شەشەم، دروست نییە پزیشک و هەر ئافرەتێکی تر لە نەخۆشخانە یان لە هەر جێگایەکی تر بە تەنها بمێنێتەوە و خەڵوەت ڕوو بدات. حەفتەم، بەکارهێنانی وشەی sister واتە خوشک بە زمانی ئینگلیزی، حەقە تەنها بۆ ژنانی ئیماندار بەکار بهێنرێت. هەشتەم، ژنێک بچێتە لای پزیشکی ددان بۆ چارەسەر، یان بە پێچەوانەوە. پێویستە ژنان لای پزیشکی ژنان و پیاوان لای پزیشکی پیاوان بچن، مەگەر زۆر پێویست بێ و دەست نەکەوێت. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی 44ەم لاپەڕە 133 پرس و ڕاوێژ لەسەر ژنان و پەیوەندیان بە خەڵکانی ناموسڵمانەوە. وەڵام، یەکەم، ئەگەر دراوسێکی کافری هەبوو پێویستە چاکە و پیاوەتی لەگەڵ بکرێت بەڵکو ئەو چاکەیە کاریگەر بێ لەسەری. دووەم، کڕین و فرۆشتن و مامەڵە لەگەڵ کافراندا لە چوارچێوەی شەریعەتی ئیسلامدا ڕەوا و دروستە. سێیەم. ئەگەر بە شێوەیەکی ڕەسمی هێنرانە وڵاتەوە دەبێ ڕێزیان لێ بگیردرێ و مامەڵەی چاکیان لەگەڵ بکرێ و ستەمیان بەرامبەر نەکرێ و مافی خۆیانیان پێ بدرێ. چارەم، نابێ موسڵمان لەسەر حیسابی دین مجامەلە لەگەڵ کافران بکات یان کارەکانی ئەوانی لا پەسند بێت. پێنجەم، نابێ موسڵمان لە کاتی جەژنەکانیاندا بچێت جەژنە پیرۆزەیان لێ بکات چونکە ئەوە داننانە بە کارە ناشەرعیەکانیان. شەشەم، موسڵمان دەتوانێ دیاری کافران وەرگرێ و قبوڵی بکات، چونکە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، دیاریەکەی مەقغوسی پاشای میسڕی قبوڵ کرد. حەفتەم، حەقە موسڵمان لە ژوورێکدا لەگەڵ کەسێکی کافردا کۆنەبێتەوە، خۆ ئەگەر زەروور و پێویست بوو قەیناکات، ئەگەرچی پێکەوەیش نان بخۆن و هەڵسوکەوت بکەن، بە مەرجێ دینەکەی و ئەخلاقیاتی بپارێزێ. هەشتەم، پێویستە موسڵمانان مێژووی کافران بە گاورەکانیشەوە بەکارنەهێنن، چونکە هاوەڵان لەو سەردەمەدا مێژووی ئەوان هەبوو، کەچی لایاندا لێی و مێژووی هیجریان داهێنا بۆ خۆیان. نۆیەم، چوونە دەرەوە بۆ وڵاتی کافرنشین بەم مەرجانە نەبێ دروست نییە. ئەلیف، بتوانێ دین و ئاینی دەربخا و ئەرکە خواییەکان بپارێزێ تەمەلوق نەکا و خۆی بە کەم نەزانێ و خاو نەبێتەوە لە دینداری. بە، سەفەرەکەی لەبەر پێویستی و زەڕوڕەت بێت وەکو چارەسەری نەخۆشی و فێربوونی ئەو شتانە تەنها لەوێ دەست دەکەون و وڵات پێویستی پێیان هەبێت. جیم، بەڵام سەفەر بۆ پیاسە و ڕابواردن دروست نییە. دەیەم، هاوبەشیی گاوران و جولەکە و هەر خەڵکێکی تر لەو چەشنە دروست نییە، چونکە بەشداریکردنیان خۆشوبهاندنە بەوانەوە، ئەوە کارێکی نادروست و حەرامە. 11. دەتوانرێ کافر و خوانەناس بهێنرێ و جلوبەرگیان پێ بشۆردرێ و نان و چێشتیان پێ بکرێت. ئەگەرچی فەرموودە هەیە کە بەر لە چێشتەکە دەبێ قاپ و قازاغەکەیان بشۆردرێ، بەتایبەتی کە ئەوان شەرابی تێدا دەخۆنەوە و گۆشتی بەرازی تیا دەکوڵێنن. 12. ڕاگرتنی کارەکەری ناموسڵمان و خزمەتکار و شۆفێری غەیرە موسڵمان و کرێکاری ناموسڵمان لە جەزیرەی عەڕەب دروست نییە، چونکە هەر ئەوکات کە جوولەکە و گاور ئەو هەموو گزی و خیانەتەیان کرد، پێغەمبەر، صلی اللە علیه وسلم، فەرمانی دا کە لەوێ دەربکرێن، چونکە هێنانی کافران بۆ وڵاتی موسڵمانان مەترسی گەورەی لێ دەوەشێتەوە بۆ دین و ڕەوشتی موسڵمانان. 13. دەعوەت کردنی خەڵکانی خراپ و خوانەناس بۆ سەر زەماوەند ئەگەر مەبەست لەو دەعوەتە دڵخۆشکردنیان بێت بۆ هێنانیان بەرەو ئیسلام، ئەوە کارێکی باش و قەشەنگە، خۆ گەر هەر مەبەست نانخواردنێک بوو و هیچی تر، ئەوا پێویست ناکات. 14. سەربڕاوی دەستی خاوەن نامەکان دەخورێ، بە مەرجێ نەزاندرێ بە غەیری شەرعی سەربڕاون. 15. سەربڕاوی کافرەکانی تر ئاگرپەرست بن یان بتپەرست بن یان کۆمەنیست بن ناخورێ و حەرامە. سبحان ربک رب العزة عما یصفون والسلام علی المرسلین والحمد للە رب العالمین والسلام علیکم ورحمة اللە وبرکاته. خوێنەری بەڕێز ئەم کتێبە بە کۆتا هات.